بڵاوکراوەکانی کتێبخانەی شنەوای دەنگی، ڕایەڵێک بۆ گەیاندنی ڕۆشنایی بە هەمووان. ناوی کتێب. کەوتن، نووسینی ئەلبێرت کامۆ، وەرگێڕانی توانا ئەمین، بابەت، نۆفیلیست، ژمارەی لاپەڕەکانی ئەم کتێبە 202 لاپەڕە. ئامادەکردنی. ئاوات کوێستانی، خوێندنەوەی. بەیان تۆفیق، کاری دەنگ و مۆنتاژ. ئاوات کوێستانی. پاکردنەوەی خامەی دەنگی ئەم کتێبە لەلایەن، عەبدوڵڵا حسێن. دڵسۆز فاروق. محەمەد جەبار. بەرواری تۆمارکردن. 26 ی پێنجی ساڵی 2016 کاتژمێر 1:51، ڕۆژی پێنجشەممە. ناونیشان. یەکێتی نابینایانی کوردستان مەڵبەندی گشتی سلێمانی شەقامی 60 مەتری بەرامبەر سەنتەری بۆڵین. ژمارەی تەلەفۆن 053 328 71 97. شنەوای دەنگی. شنەوای دەنگی. شنەوای دەنگی. شنەوای دەنگی. بیسەرانی ئازیز و خۆشەویست ئەچینە پێشەکی کتێبی کەوتن لاپەڕە یانزە. شتێک وەک پێشەکی لەبارەی ئەم ڕۆمانەوە خوێنەری خۆشەویست ئێستا تۆ لەبەر دەم کتێبێکدای کە کتێبی خۆتە، ژیانتە، هەڵوێستەکانتە، ڕامانەکانتە لە میتافیزیک، لە شوێن، لە هەموو ئەوانەش گرنگتر پەیوەندی خەڵکی تر بە تۆوە و تۆ بە خەڵکی ترەوە. دەتوانیت بەشێکی باشی خۆت لەم کتێبەدا بناسیت و بیخوێنیتەوە. ئەم کتێبە ئاوێتەی ڕۆژگاری ئێستایە، کتێبێکە مرۆڤ زۆر دڵخۆش ناکات، ئەو شتانەشت بیردەهێنێتەوە کە لەوانەیە لەبیرت کردبێ. باسی بەهای مرۆڤت بۆ دەکا، دووڕوویی خەڵک، لەوانەیە دووڕوویی خۆشت. کامۆ هەم فەیلەسوفە و هەم سایکۆلۆژیست و ڕۆماننووسێکی وردە. لەم کتێبەدا سەری چاڵی تاریکی بیری قووڵی ناو خۆمان بە دەستی خۆمان هەڵدەداتەوە. ئەم کورتە ڕۆمانە سەختە، ململانێیەکی دەروونبێژە، خۆکارە، توێژەکارە و ئاکارناسانەیە. لەسەر ئاستی فۆڕم هەم سادەیە و هەم ئاڵۆزە. سادەیە چونکا لەبەردەم تەکنیکێکی فلات داین و یەک گێڕەرەوەمان هەیە، ئاڵۆزە چونکە لە دوادواییەکاندا دەزانی تۆی خوێنەر لە سەرەتاوە کارەکتەرێکی کتێبەکەیت. لە ساڵی 1956 دا دەقی کتێبی کەوتن بە چاپ گەیەندراوە، لەسەر کتێبەکە نووسراوە نۆفیلیست نەک ڕۆمان. لە فەڕەنسیدا بە récit ناوبراوە. ئەگەرچی تیۆریزانە ئەدەبییەکان دەڵێن کە ئەمە خۆی لە خۆیدا هەڵەیە، چونکە ئەریستۆ لە کتێبی شیعرییەکەیدا واتای دێرسیسیسی پانتایی دەقی خەیاڵی نۆفۆلیست دژ بە واتای میمێسیسە کە لاساییکردنەوەی ڕاستی و قسەی نێو شانۆگەرییەکە دەگرێتەوە. با وا دابنێین بەم مانایەش نووسینی récit لەسەر کتێبەکە نادروستە، چونکە زۆرینەی دەقەکە لە سەرەتاوە تا کۆتایی گوتارێکی تێکەڵە. ڕەنگە خواستی کامۆ خۆشی بووبێ کە وەها لەسەر دەقەکە بنووسێ نۆفیلیست نەک ڕۆمان، لەبەر ئەوەی پێناسەی تری نەبووە بۆ ئەم تێکهەڵکێشانی قسەکردن و گێڕانەوەیە. ئەلبێرت کامۆ بۆ ئەم کتێبە بیری لە ناونیشانی تریش کردبۆوە، بە تایبەتی هاوار. ئەمەش وەک هاوارێک دژی کۆمەڵگا و دژی بوونگەرەکانی ئەو کاتە. ناونیشانی کەوتن ڕەهەندێکی مۆڕاڵییە، کۆمەڵایەتی و فیزیکی و ئاینی و ژیۆگرافییە و بێگومان ئەدەبیشی هەیە. لە پێش هەموو شتێکدا ئەمە کەوتنێکی جەستەییە. خۆکوشتنی کچێکی گەنجە بە کەوتنی لەسەر پردی ڕۆیاڵەوە و ئەم خۆکوشتنەش دەبێتە ئاکامی کەوتنی کلامانس، کارەکتەری سەرەکی نۆفیلیسەکە. لە ڕووی کۆمەڵایەتی و ئاکارییەوە کلامانس بۆی دەرەکەوێ کە کەسێکی دووڕووە. لێرەوە دەقەکە کە کارێکی وردی لەسەر ئەم کەسایەتیە ئاڵۆزە دەکا کە هێندەی بە تەنزەوە باسی لە خۆی و مرۆڤ دەکا بە بەها و بایەخەوە نایکات. کلامانس خۆی وەها دەناسێنێ کە دادوەرێکی تۆبەکارە بێ ئەوەی بڵێ تۆبەی لە چی کردووە؟ دەچێتە باڕێک لە هۆڵەندا بە ناوی مەکسیکۆ سیتی، لەوێ خۆی دەشارێتەوە. بەو پلەیە دادوەری تۆبەکار کلامانس دەبێتە دادوەری خۆی و سزای خۆی دەدا لەسەر ئەوەی ئەو کچەی ڕزگار نەکردووە بەوەش کەوتنی خۆی مسۆگەر کردووە. هەروەها ئەمە کەوتنێکی ژیۆگرافیشە چونکا کلامانس دەچێتە ئەمستەردام کە جێیەکی نسرمە، نزمیشە بەراورد بە جێیەکی بەرزی وەکو پاریس کە کلامانس پێشتر لێی دەژیا. لە خوێندنەوەیەکی خێرادا ئەمە وەک هێمایەک بۆ دۆزەخ دەردەکەوێت. ئەمستەردام ئەو شارە تەختەیە کە لە خوارووی ئاستی ڕووی دەریاوەیە. ئینسان و بوونەوەرێکی تەنیاییە، ئینسان بوونەوەرێکی تەنیایە، ئینسان بوونەوەرێکی گوناهبارە. کورتەی مانفێستی گشتی کامۆیە لەم کتێبەدا. بە یادخستنەوەی ئەوەی گوناهباری لای کامۆ شتێک نییە هێزێکی میتافیزیکی دابێتی بە شانیدا وەک ئەوەی لە ئەفسانەی سیزیفدا وێنای دەکا. بە پێچەوانەوە لەم کارەدا مرۆڤ خۆی تاوان لە کۆڵی خۆی و هاوچەشنەکانی دەنێت. بە جۆرێک لە کۆتاییدا هەموومان پێشزەمینەیین بۆ تاوانی کەسێکی تر و بەم جۆرەش لە ڕوودانی هەر تاوانێکدا دەستی هەموومان وەکو هێڵێکی مائیلی هەیە. لە ڕووی ئاینیشەوە کتێبەکە کۆمەڵێک هێمای گەورەی تێدایە وەک ئاماژەکردن بە کەسایەتی پیاوچاکی کلامانس کە هەمان ژان باتس کلامانس واتە یەحیای سەرانسۆرکار کەوتنی ئادەم و حەوا و ئەبلیسیش لە بەهەشتدا. دوا وشەی ڕۆمانەکە بەمە کۆتایی دێ. خۆشبەختانە. وشەی، خۆشی، لە پاش ئەو هەموو قسە و دڵگرانییەوە کە لە سەرەتای ڕۆمانەکەوە دەستی پێکردووە تا کۆتایی، تەنها خۆشییەکە کە لە کەوتنی بۆ ناو زەلکاوێکدایە. بەکارهێنانی فۆرمی دیالۆگیش لە دەقەکەدا جەختکردنە لەسەر تێوەگلانی خوێنەر لەو کەش و هەوا و توندیتیژیەی کلامانس تێیکەوتووە. لە ڕاستیدا مۆنۆکۆڵن و بە تەکنیکێک لە فۆرمی دیالۆگدا دەرئەکەون تاکوو ببنە چوارچێوەی ئەو گوتارە یەکلایەنانەی کلامانس کە لەگەڵ خۆیدا دروستی کردووە. سەرجەمی دیالۆگەکانیش تاکلایەنەیە، کلامانس خۆی و خۆی قسە لەگەڵ نێو خودی خۆیدا دەگۆڕێتەوە. هەموو قسەکانی لەگەڵ بەرامبەرەکەیدا ناڕوونە، تەنها دەیبیستین قسە ئاڕاستە دەکا بێ ئەوەی لە بەرامبەرەکەدا کەسێک وەڵامی بداتەوە. هەر بۆیە کاتێکیش ڕۆڵی کەشوبایەکی هەیە، ئەوەندەی ئاگاداری باران و تەم و مژین، ئەوەندە بە چاکی ناچینە ناو کاتێکی دیاریکراو. ئەوەی نەبێ کە کاتی ئێستا ئەمستەردام هاودژی خۆی دژ بە کاتی ئەوسا پاریس لە خۆڕازیبوون و بە خۆزلزانینە. کاتی کەوتن گێڕانەوەی هەموو یادگارییەکانێتی، دژ بە کاتی سەرکەوتن وەک پارێزەرێکی لێهاتوو لە پێشوودا. ئەمستەردام لە خۆیدا دەبێتە تاراوگە و دەبێتە ئەو سەکۆیەی لە ڕێی گێڕانەوەی ڕووداوەکانی پێشوو لێیەوە دەچێتەوە بۆ ڕابردووی. ڕابردوویەک کە کلامانس بە خواستی خۆی مەبەستێتی ئاشکرای بکات و دڵی تێیدا بکاتەوە. وەک بیەوێ هەندێ لەو بارە قورسەی سەر شانی بە ئێمەی خوێنەر کەم بکاتەوە. دواجار گرنگی ئەم دەقە لەوەشدایە کە سەرجەم ڕووداوەکانی بە زمانێک نووسراوە کە دابەزێنێکە لە سەرەوە بۆ خوارەوە، پلەی ئەم دابەزینەش لەوێدا زۆر بەرزە کە کلامانس کچەکە ڕزگار ناکات لە مردن، بەڵکو جێهێشتنی بۆ جارەنووس جۆرێکە لە جێهێشتنی خۆی بۆ چارەنووسی کەسێکی خیانەتکار و داوێنپیس. تەنانەت کاتێک وەک هێمایەک باسی بازنەکانی دۆزەخی دانتی دەکا، ئاماژە بە بازنەی نۆهەم دەکا کە خیانەتکارەکانی لێن، خائینێک کە دەستێکی شاراوەی هەبوو لە کۆمەڵێ مەسەلە و لە ڕاستیدا کردارکردن بە پێچەوانە بوو. بەو شێوەیە کەوتن ئەو دابەزینەیە کە ڕەوتی کەسایەتیەکەمان پێ نیشان دەدا. ئەو خلیسکان و دابەزینەیە کە ڕەنگە سەرەتا بە هێوری بێت و دواتر بە خۆکوشتنی کچەکە بە ڕێژەیەکی خێراش کلامانس دەکەوێتە خوارەوە و خۆشبەختانە لە وشەیەکی تاڵ تێناپەڕێ کە هونەری فریودان لە کۆتایی کتێبەکەدا دەیسەپێنێتە سەری. هەرچی سەبارەت بە وەرگێڕانی ئەم کتێبەیە دەبێت بڵێم من، توانا، ئەگەرچی نۆفیلیتەکەم لە فارسییەوە لەبەر دوو هۆ وەرگێڕا، فارسییەکەی شورانگیز فەرەخ و ئەمیر لاهوتیدا وەرگێڕا، بەڵام بۆ پاراستنی هێڵە لۆژیکییەکانی دەقەکە و لە هەندێ جێگاشدا ڕوونکردنەوەی ئیدیۆیم ڕستەیەک کە قورس یان ناجۆر بوو لەبەرچاوم، پەنام بۆ سەیرکردنی نوسخە ئینگلیزییەکە بە تەرجومەی جەستن ئۆبرن و نوسخە سویدیەکە بە تەرجومەی ئیڤا ئەلیخاندەرسۆن بردووە. بە تایبەتی ڕوونکردنەوەی پەراوێز و ناوی تابلۆ و شوێنەکان، سویدیەکە کۆمەڵەیەکی باشی ئەم وەرگێڕانە کوردیەی کردووە. بەڵام لە کۆتاییدا هەر وەک دیارە بڕیاری یەکلاکەرەوەی دەقە ئۆرجیناڵەکە داویەتی کە فەڕەنسییە، بۆیە زۆر جار لێرەوە و لەوێ جیاوازی لەگەڵ وەرگێڕان و جیاوازیە فارسیەکەدا دەبێ کە بەپێی سەلیقەی وەرگێڕانەکە و توانای خۆبەدەستەوەدانی ڕۆمانەکە بۆ زمانی دووەم کاری تێدا کراوە. سەرەنجام ئەم ئیشە لای من بە خاوی کراوە و لانی کەم دوو ساڵی خایاندووە. ئێستا ئەم پێشەکییە هیچ نیازێکی بە گێڕانەوەی چیرۆکی نۆفەلیستەکە نییە. لە کۆتایی کتێبەکەدا بڕیاری زیاتر و زیاترمان لەسەر ژیان و بەرهەمەکانی کامۆ بۆ ئامادە کردوون. ئێرە وێستگەی جێهێشتنی ئێمەیە و پەیوەندی گرتنتانە لەگەڵ کەوتن. لە کەموکوڕییەکان بێبەش نین لێی، ئومێدمان هەر عەفوە. بەیان سەلمان، توانا ئەمین، پاریس، ستۆکهۆڵم، ساڵی 2013. گوێگرانی ئازیز و خۆشەویست لێرەدا هاتینە کۆتایی پێشەکی کتێبی کەوتن، لە دواتردا ئەچینە بەشی یەکەمی لای کتێبەکە. بەشی یەکەم لە کتێبی کەوتن لاپەڕە 21. بەڕێزم دەتوانم خزمەتێکتان بکەم بێ ئەوەی ببمە بار بەسەرتەوە؟ ئاخر خەمی ئەوەمە نەتوانی ئەو گۆرێلا فەنیە حاڵی بکەی کە دەستی بەسەر ئێرەدا گرتووە، ئەو لە هۆڵەندا بترازێ زمانێکی تر هەر نازانێ مەگەر خۆت ڕێگەم بدەی ببمە پارێزەرت، ئەگینا هەر نازانێ کە تۆ ژینۆڤێ دەخۆیتەوە. ژینۆڤێ خواردنەوەیەکی ئەلکهولییە، لە جۆرێک بەری سنەوبەری کێوی ئامادە دەکرێ، بەڵام لە کۆنتێکستی ئەم پەرەگرافەی سەرەوەدا هەم بە مانای جن کە ئەویش خواردنەوەیەکی ئەلکهولییە دێت و هەم بە مانای ڕۆحی جنۆکە دێت کە گوزارشتە لە شتێکی مەحاڵ و دەستنەکەوتوو. ئەها! ئەوێرم ئەو ئومێدە بە دڵی خۆم بدەم کە مەبەستەکەم حاڵی بوو. ئەو سەرلەقاندنە ئەبێ چەند مانایەکی هەبێ کە بەڕای من یەکێکیان خۆبەدەستەوەدانە. ئەوە هەنگاوی نا، ئەرێ وەڵڵا هەتا بشڵێی بە شێنەییەکی پڕ لە حیکمەت پێ هەڵدەگرێ. بەختت هەیە کە بۆڵەبۆڵی نەکرد، دەنا کە نەیەوێ کەسێ خزمەت بکا، ئەوە بۆڵەبۆڵی لێرەوە دێت. ئیتر کەس لەسەر مەسەلەکە سوور نابێ، خۆ هەر کەسێکیش ناتوانێ خۆی بگرێ. ئەمە خەسڵەتی ئاژەڵە زەبەلاحەکانە. من ئیتر دەبێ بڕۆم. خۆشحاڵم ئەگەر خزمەتێکم کردبێتی. سوپاس. ڕازیش دەبووم ئەگەر دڵنیا بوومایە نابمە مایەی سەرئێشە بۆت، جەنابت لوتفیشت هەیە. هەر لەبەر ئەوە پەرداخەکەی خۆشم دەهێنم و لە تەنیشت ئەوەی تۆوە دایدەنێم. تۆ ڕاست دەکەی، خامۆشییەکەی ئەوێ گوێ کەڕ دەکات، بە بێدەنگی ئەو جەنگەڵە لە سەرەتاییدا دەچێ کە پڕ هەڕەشەیە بەو شێوەیە دەری دەبڕێ. جارجار سەرم لەو قیرسیچمەی و بێبایەخیەی ئەو دۆستە کەمدووەی خۆمان سوڕ دەمێنێ کە لە ئاست زمانە پێشکەوتووەکاندا هەیەتی. هەموو ئیشەکەی ئەوەیە لەم مەیخانەی ئەمستەردامەدا کە هێشتا کەس نازانێ بۆ ناوی مەکسیکۆ ستییە، دەریاوانی هەموو میللەتەکانی دونیا لە خۆی خڕ دەکاتەوە. بەو هەموو ئەرکەشەوە وای بۆ ناچێ کە ناحاڵی بوونەکەی جۆرە گەمژەییەک بێ. بیهێنەرە بەر چاوت، بونیادەمی کرۆمایۆم لە بورجی بابلدا زیندانی کرابێ، بێگومان هەر هیچ نەبێ دڵی سەغڵەت دەبێ. بونیادەمی کرۆمایۆم ناوی ڕەگەزێکی مرۆڤی بەرلەمێژووە کە 20,000 ساڵ پێش زایین لە ئەوروپا ژیاون. کەسێکە هەست بە نامۆیی ناکا، ملی ڕێی خۆی گرتووە و هیچ شتێک پەرێشانی ناکا. لەو ڕستە کەمانەشی لێم بیستووە ئا ئەمەیە، ئەتەوێ بتەوێ، ناتەوێ نەتەوێ. ئەوە چ شتێکە دەبێ بتەوێ یان نەتەوێ؟ بێگومان ئەوە خودی دۆستەکەی خۆمانە، لەبەردەم جەنابتدا پێی لێ دەنێم کە من هۆگری ئەو بوونەوەرە قسە لە ڕوو نەکڵۆکانەم، هەرچی کەسێکیش بایەخ بە ئەسڵی مرۆڤ بدا، ئیدی ئەمە پیشەی بێ یا هەر خولیایەک ڕوو دەدات کە مەیلی گەڕانەوەی بۆ سەردەمی ئەو مرۆڤە سەرەتاییانە هەبێ، بۆ قۆناغی مەیموونی لانی کەم ئەوانەی بیرۆکەی شاراوە لەسەریاندا هەبێ. ڕاستیت دەوێ، خانەخوێکەی ئێمەش ئەگەرچی بە تەرزێکی لێڵ دەریدەخات لێی بەس هەمان دەردی هەیە. ئا لێرەشدا ئانێ تێدەگەیشتم لەو شتانەی لە بەردەمیدا دەوترا ڕقە بە ڕقێتی دەکرد. وەک بڵێی گومانی هەبێ یان هەر هیچ نەبێ هەستی کردووە کە بەنی ئادەم کێماسییەک لە کارەکانیدایە. لە بابەتەکەدا وتمان بیهێنەرە بەر چاوت بونیادەمی کرۆمایۆم لە بورجی بابلدا زیندانی کرابێ. وتمان کرۆمایۆم ناوی ڕەگەزێکی مرۆڤی بەر لە مێژووە، 20,000 ساڵ پێش زایین لە ئەوروپا ژیاوە. کە دەڵێ لە بورجی بابلدا زیندان کرابێ، بورجی بابل، ئەو بورجە بە پێی ئەفسانەی نەوەکانی نوح هەڵیان چنیوە بۆ دەستگەیشتن بە ئاسمان. هەروەک لە سیفری دروستبوونی تەوراتدا هاتووە، یەهوە خودا بەهۆی ئەو سەرکێشیانەوە بۆ ئەوەی دەستیان نەگاتە ئاسمان زمانیان دەگۆڕێ بە جۆرێک کەس لە کەس تێناگا. ئەم منارەیە دەکەوێتە پارێزگای بابل حلەی ئێستا، 92 کیلۆگرام خوار بەغداد. دەستەواژەکە بۆ وەسفی جێگایەکی قەرەباڵغ بەکاردێ کە کەس لە کەس تێنەگات. ئەم مەیلەش وا دەکات هەر گفتوگۆیەک پەیوەندی نەبێ بە کارەکەیەوە ئاسان نەبێ. بۆ نموونە تەماشای جێی ئەو لاکێشە بەتاڵەی سەر دیوارەکەی سەرووی سەرتەوە بکە، ئەوە جێی خاڵی تابلۆیەکە کە لێ کراوەتەوە. تابڵێی تابلۆیەکی دانسقە بوو، هەر شاکارێ بوو بۆ خۆی. ئەو کاتەی خاوەنی شوێنەکە وەریگرت من ئامادە بووم. ئەو کاتەش. دەستی لێ هەڵگرت هەر لەوێ بووم. لە هەردوو جاریشدا بە هەمان گومانەوە پاش چەند هەفتەیەک لە دوودڵی و تێڕامان ئەوجا دایگرتە خوارەوە. دەبێ ددان بەوەدا بنێین کە کۆمەڵگا بڕێ لە سادەیی سروشتی و بێ پێچ و پەنایی ئەوی گۆڕیوە. باش سەرنج بدە. من دادگایی ئەو ناکەم. من بۆ ئەو بەدگومانی و پاساوهەڵگرییەی ئەو ڕێزم هەیە و ئەگەر سروشتی خەڵق و خودی من تەماشا بکەی لەگەڵ ئەودا دژایەتییەکی وای نییە. بەوپەڕی ئارەزووەوە لەو ڕەشبینیەی ئەودا پشکێکم هەیە. بەداخەوە من زۆر بڵێم بە ئاسانی پێشنیاری دۆستایەتی بۆ خەڵک دەکەم، هەرچەندە دەزانم نێوانێک کە پێویستە چۆن بپارێزم، بەڵام هەر بوارێکم بۆ ڕەخسا ڕەتی ناکەمەوە، وەختێک کە لە فەڕەنسا بووم قەت نەبووە کەسێکی مێشک کراوە ببینم و هەر زوو پەیوەندی لەگەڵدا نەبەستم. وەختێک کە لە فەڕەنسا بووم قەت نەبووە کەسێکی مێشک کراوە ببینم و هەر زوو پەیوەندی لەگەڵدا نەبەستم. ئاه سەرنج دەدەم ئەوەت بەلاوە سەیرە کە دەڵێم ئەگەر ددان بەوەدا دەنێم کە ئەمە شێوازی قسەکردنی لاواز و بەگشتی مەیلم لە قسەی ڕازاوەیە. باوەڕ بفەرموو خۆم لە بوونی ئەمەدا سەرزەنشت دەکەم. هۆشم بەوەیە کە لەبەرکردنی ئاوریشم ناکاتە ئەوەی کە پاشێڵمان پیسە. پۆشینی ئاوریشم ڕێگر نییە لە خاوێنی، لەگەڵ ئەوەشدا شێوازی قسەکردن وەک ئاوریشمی پاراو وایە، زۆرجار پۆخڵی دەشارێتەوە. دواجار دڵی خۆم بەوە خۆش دەکەم کە ئەوانەی زمانیان دەیگرێ، ئەوانیش هەر زمانێکی پاراو قسە ناکەن. ئەی چی؟ لێگەڕێ با ژینۆڤێیەکەمان بخۆینەوە. ژینۆڤێ، وتمان خواردنەوەیەکی کهولییە کە لە بەری سنەوبەر دروست دەکرێ. زۆر لە ئەمستەردام دەمێنیتەوە؟ شارێکی جوانە وانییە؟ دڵڕفێنە. ئەمەش پەسەنێکە کە من سەردەمانێکە نەمبیستووە. ڕێک لەو کاتەدا پاریسم جێهێشتووە، عەیامێکە، بەڵام دڵیشم بۆ خۆی یادەوەری خۆی هەیە. من لە پایتەختە قەشەنگەکەمان و کەنار ڕووبارەکەی هیچ شتێکم فەرامۆش نەکردووە. بەڕاستی پاریس تراویلکەی چاوە. تابلۆیەک بە دیکۆری پڕ شکۆیەوە کە لە 4 ملیۆن تارمایی تێیدا نیشتەجێن. نزیک بە 5 ملیۆن لە دوا سەرژمێریدا. باشە کەواتە مناڵیان خستۆتەوە؟ لەم بابەتەدا سەرم ناسوڕمێ، هەمیشە بەو جۆرە تێگەیشتووم کە هاونیشتیمانییەکانی من دڵیان بۆ دوو شت دەفڕێ، یەکەم، بیروباوەڕ و ئایدیا، دووەم، شەڕواڵ پیسی. ئیتر لە هەر کوێیەک بن دەستبەرداری ئەم دوو فعلەیان نابن. هەڵبەتە وا باشترە خۆمان لە مەحکوم کردنی خەڵک ببوێرین، هەر ئەوان نین، هەموو ئەوروپا بەدەست ئەمەوە دەناڵێنێ. هەندێ جار خەو بەوەوە دەبینم دەبێ مێژوونووسانی داهاتوو چییان لەسەر بنووسن، هەست دەکەم لەبارەی مرۆڤی ئێستاوە یەک ڕستە بەسە، ئەو ڕۆژنامە دەخوێنێتەوە. دوای ئەو ڕوونکردنەوەی ئەگەر بوێرم بڵێم ئیتر وێژەر هیچی بۆ وتن نامێنێتەوە. هۆڵەندییەکان؟ ئاه نا، ئەوان زۆر کەمتر نوێخواز و سەردەمیترن، کاتیان زۆرترە، تەماشایان بکە چی دەکەن. دیارە من پێت دەڵێم، ئا ئەو پیاوە بەڕێزانە مشەخۆرن بەسەر ئەم ژنانەوە، هەر هەمووشیان بە نێر و مێیانەوە بوونەوەرێکی چینی ناوەڕاستن، ڕاهاتوون بێنە ئێرە، ئیدی ئەم هاتنە بە پاڵپشتی درۆیەکی زل بێت یاخود تەنها گەمژەیی بێت. بە کورتی، کەم تا زۆر بە هاندانی خەیاڵیاندا هاتووە، جارناجاریش ئەو پیاوە بەڕێزانە خۆیان بە شەڕە چەقۆ و دەمانچەوە خەریک دەکەن، بەڵام ئەمە ناکاتە ئەوەی ئیشیان ئەوە بێ، تەنها ڕۆڵەکەیان ئەوەی پێ کردوون. ئا ئەوەتا هەر هەموویان هەر بە تەقاندنی دوا فیشەکیان لە ترساندا زەندەقیان دەچێ. لەگەڵ ئەوەشدا من ئەمانەی لە نێو خۆیاندا خێزانی خۆیان دەکوژن بە ڕەوشتتریان دادەنێم لەوانی دیکە. تێبینی ئەوەت نەکردووە کە کۆمەڵگاکەمان لەسەر ئەو جۆرە یەکتری بڕانەوەیە ڕێکخراوە؟ بێگومانم ئەوەشت بیستووە کە لە ڕووبارێکی بەڕازیلدا جۆرە ماسییەک دەژی، وەختێک مەلەوانێک ڕێی لێ هەڵە دەبێ، بە هەزارانیان هێرش دەکەنە سەری و گازی بچووک و خێرای لێ دەگرن. ئیتر هەر بە چاوتروکانێک لە ئێسکی سپی زیاتر هیچی لێ نامێنێتەوە، دەبا بیخۆن. کۆمەڵی ئەوان ئا ئەمەیە، ژیانێکی خاوێنت دەوێ وەک هەموو خەڵکی؟ دەڵێ بەڵێ. ئەمەش ئاساییە، ئەوجا چۆن دەڵێ نەخێر؟ دە باشە، تاکوو دوا ئێسکت دەخورێ، فەرموو ئەوە خێزان، ئەوە ئیش، ئەوەش خۆشگوزەرانی کۆمەڵ. ئەوەتانێ دانە وردەکان هێرش دەکەنە سەر گۆشتەکەت و لە ئێسک بەولاوە هیچت لێ نامێنێتەوە. بەڕاستی منیش ناڕەوا بڕیار دەدەم. دواجار نابێ بڵێم ئەوە کۆمەڵی ئەوانە، ئەوە کۆمەڵی ئێمەیە. مەبەستیشم ئا لەمەیە، کێ زووتر ئەوی دی تەواو دەکا؟ سەرەنجام ژینۆڤەی بۆ هێناین، بە خۆشیتان. بەڵێ، گۆرێلاکە دەمی ترازان تا من بە دکتۆر گاسکا. خۆ لەم مەملەکەتەدا هەموو ئوممەتی خوا یان دکتۆرن یان مامۆستا. ئەمانە لە خۆشمەشرەفی و خاکەڕایی خۆیان حەز دەکەن ڕێز بنوێنن. لایەنی کەم لای ئەمانە بێ ماریفەتی سمبولێکی نەتەوەیی نییە. بە هەر حاڵ ئەگەر دەشتەوێ بزانی. لانی کەم لای ئەمانە بێ ماریفەتی سمبولێکی نەتەوەیی نییە. بە هەر حاڵ ئەگەر دەشتەوێ بزانی من دکتۆر نیم. پێش ئەوەی بێمە ئێرە پارێزەر بووم، ئێستاش دادوەرێکی تۆبەکارم. ڕوخسەت بدە خۆم بناسێنم، ژان باتیس کلامانس، بچووکی جەنابت. خۆشحاڵم بە ناسینت. هەڵبەتە جەنابت خەریکی بازرگانیت؟ تەقریبەن. وەڵامێکی بێوێنەیە و تەواویشە، ئێمە لە هەموو شتێکدا تەقریبەن نین و زۆر باشە. دەڕێم بدە با هەڵی هێنم، تۆ تەقریبەن هاوتەمەنی منیت. سیمای لووتبەرزیت پیاوێکی بازرگانی 40 ساڵت هەیە. دەڕێم بدە با هەڵی بێنم، تۆ تەقریبەن هاوتەمەنی منیت. سیمای لووتبەرزی پیاوێکی بازرگانی 40 ساڵت هەیە کە تەقریبەن هەموو شتێکی تاقی کردۆتەوە. تۆ تەقریبەن جلی جوانت هاوشێوەی ئەوەی لە وڵاتی ئێمەدا لەبەر دەکەن پۆشیوتە، دەستێکی نەرم و ناسکت هەیە. کەواتە تەقریبەن خانەدانی بەڵام خانەدانێکی پاڵێوراو. ئەو خەندەیەشت لە کاتی بەکارهێنانی وشەی ئەگەریش لە ڕاستیدا دواجار نیشانەی ئەوەیە کە تۆ تێگەشتنت هەیە. یەکەم، لەبەر ئەوەی خەڵک چاک دەناسی. ئەوجا لەبەر ئەوەی بەسەریاندا زاڵی. پاشان من خۆشحاڵت دەکەم. ئەمەش بێ خۆهەڵکێشان نیشانەی مێشککراوەییتانە. لەبەر ئەوە جەنابتان تەقریبەن. بەڵام هیچ گرنگ نییە. ڕوخسەتم بدە دوو پرسیارتان لێ بکەم و ئەگەر بە خۆت تێهەڵقورتاندنتان نەزانی وەڵامم بدەنەوە. هیچ سەروەتێکت هەیە؟ با کەمیش بێت. باشە. ئایا لەگەڵ هەژاراندا بەشت کردووە؟ نەخێر. کەواتە تۆش لەو سەدوقیانەی کە باوەڕیان بە قیامەت نەبوو. سەدوقی ناوی ئەو جوولەکە محافیزکارانەی چینی ژوورووە کە دەقی ڕووکەشی تەوراتیان قبوڵ بوو، بەڵام بە قیامەت و ڕۆژی دوایی باوەڕیان لەق بووبوو. ئەگەر پەیڕەوی کتێبی پیرۆزتان نەکردبێ، ئەوا ددانی پێدا دەنێم کە ئەمە جێی تێگەیشتن نییە. کەواتە تۆ بە کتێبی پیرۆز ئاشنایت؟ دڵنیابە کە سەرنجت ڕاکێشام. سەبارەت بە خۆم، باشە خۆتان دادوەری بکەن لەبارەی قەد و باڵا و شان و باڵ و ئەو دەم و چاوەم کە زۆر کەس پێی وتووە وشک و ڕەقە، زۆرتر لە یاریکەرێکی ڕەگبی ناچم وانیە؟ بەڵام ئەگەر شێوەی ئاخاوتنیشم تەماشا بکەیت ڕەنگە هەندێ نەرمیم پێ ڕەوا بفەرموو. ئەو حوشترەی تووکی پاڵتۆکەی منی لێ دروست کراوە هەڵبەتە تووشی گەڕی هاتووە، کەچی ئەوەتا من نینۆکەکانمم تێدا شاردۆتەوە. منیش وەک تۆ دنیا دیدە و بە ئەزموونم. لەبەر ئەوە تەنیا لە ڕووی قیافە و بەبێ لەبەرچاوگرتنی وردبینی بە تۆ متمانە دەکەم و دڵمت بۆ دەکەمەوە. مەبەستەکەم ئەوەیە پێچەوانەی خۆش ڕەفتاری و قسە شیرینی مشتومڕی هەمیشەیی مەیخانەکانی دەریاوانانم لە زەدیگ، ئێ ئیتر لەسەری مەڕۆ. زەدێگ نیوە دوورگەیەکە لە هۆڵەندا لە کەناری دەریای باکوور. ئێ ئیتر لەسەری مەڕۆ، من دووکارەم وەک مەخلوقی خودا، پێشتریش پێم وتی من دادوەرێکی تۆبەکارم. لەو حاڵ و باڵەدا تەنیا یەک شت ڕوونە ئەویش ئەوەیە من خاوەنی هیچ شتێک نیم. بەڵێ من سەروەتمەند بووم. نەخێر یارمەتی هەژارانیشم نەداوە. ئەمە چی دەخاتە سەر بەڕە کە منیش سەدوقییەک بووم؟ ئاه گوێت لە زایەڵەی ئاژەگێڕی بەندەرەکەیە؟ ئەمشەو زویدیز تەم دەیگرێ. هەروا زوو دەڕۆی؟ بمبوورە ئەگەر کاتم گرتبێتی، بە چاوی تۆ میوانی منیت، لە مەکسیکۆ ستی تۆ میوانی من دەبی. زۆر خۆشحاڵ بووم کە لێرە لە خزمەتتدا بووم. بێ شەو بوێر سبەینێش لێرەدا وەک شەوەکانی تر بەوپەڕی سوپاسەوە میواندارییەکەتان قبووڵ دەکەم. ڕێگای گەڕانەوەتان زۆر باشە، بەڵام ئەگەر پێت باشە ڕەنگە ئاسانتر بێ کە تا دەربەندەکە خۆم لەگەڵتدا بێم. لەوێ هەر گوزەری جوولەکەنشینەکان جێدەهێڵی، ئەو شەقامەی قەشەنگانە دەبینی کە تەراموایەکانی یەک بە دوای یەکدا گوڵیان هەڵگرتووە و میوزیکیان لێ بەرز دەبێتەوە. میوانخانەکەی ئێوە لەسەر یەکێک هەر لەو شەقامانەیە بە ناوی دامراک. فەرموو پێش بکەون. حەز دەکەم. ماڵی من لە گەڕەکی جوولەکەکانە یان ئەو ناوچەیەی بەو ناوەوە ناسراوە تا ئەو کاتەی برا هیتلەرییەکان لەوێدا جێگیر بوون. من وام پێ دەوت. ئا چ پاکتاوێک کرا. 75 هەزار کەسیان ڕاگوێزا. ئەم پرۆسەیە سڕینەوەیە لە ڕێگای ڕاگوێزانەوە. لە دڵەوە سەرسامم بەم هەڵمەتە و بەو میتۆدی سەبرە. ئاخر کە ئینسانیەت نەبوو میتۆدێکی لەم جۆرە بەکاری دەهێنێ. ئەم میتۆدە لێرە بە بێ کەموکوڕی و بە بێ بەربەست کاری پێکرا. من ئێستا لە ناوچەی یەکێ لە گەورەترین تاوانکارییەکانی مێژوو نیشتەجێم. ڕەنگە هەر ئەمەش بێ کە یارمەتیم دەدا لە گۆرێلاکە هەرچی گومانیەتی تێی بگەم. بەو جۆرە دەتوانم دژ بەو مەیلە سروشتیە تێبکۆشم کە بە بێ بەرگری بە لای ئەو تێگەیشتنەدا دەمبات. وەختێ دەموچاوێکی نوێ دەبینم کەسێ لە مندا زەنگیەکی بڤە لێ دەدا، مەچۆرە پێشی، مەترسی هەیە. تەنانەت ئەو کاتەشی کە دۆستایەتی گەرمە، دیسانەوە من هەر یەدەگ دەخەم. دەزانی، لە گوندە بچووکەکەی ئێمەدا لە میانەی ئۆپراسیۆنێکی تۆڵەسەندنەوەی سەربازیدا، ئەفسەرێکی ئەڵمانی بە نەرمی داوای لە پیرێژنێک کرد یەکێک لە دوو کوڕەکەی هەڵبژێرێ کە وەک دیل گیرابوون، دەبوو گوللەبارانیان بکا، هەڵیبژێرێ. بیهێنە پێش چاوی خۆت. ئەمەیان؟ نا نا، ئەمەی تریان. درێژەی نەدەمێ. بەڵام باوەڕ بکە براکەم، ڕوودانی هەموو پێشهاتێک لە ئارادایە. من دڵێکی بێگەردم دەناسی، هەرچی گومانی خودا بێت نەیبوو. کەسێکی ئاشتیخواز و ئازادیخواز بوو. هەموو مرۆڤایەتی و ئاژەڵیشی وەک یەک خۆشدەویست. بێگومان کەسێکی ئاسایی نەبوو، لەو دواییانەی جەنگە ئایینیەکانی ئەوروپادا لانەیەکی ئارامی لە دوورەدێیەکدا هەڵبژاردبوو، بۆ خۆی لەوێ دەژیا. لەسەر دەروازەی ماڵەکەی نووسیبووی، لە هەر کوێیەکەوە هاتووی فەرموو وەرە ژوورەوە و بەخێر بێیت. تۆ ئەڵێی کێ بەدەم ئەم میوانداریەتیە گەرمەوە چووە؟ چەکدارەکان. ماڵەکەشیان داگیر کرد. ورگ و ڕیخۆڵەی خاوەن ماڵەکەشیان هەڵدڕی. ئاه ببورە خانم. بە هەر حاڵ خانم هیچ تێنەگەیشتم. چ قەرەباڵغە ئەم هەمووە بەم نیوە شەوە، بەو بارانەش کە ڕۆژەکەشی هەڵی نەبریکاندووە و بێ وچان باریوە؟ ئۆخەش کە ژینۆڤێ هەیە، تەنیا تروسکەیەکە لەم شەوە زوڵمەتەدا. هەست بەو تیشکە زێڕینە دەکەم کە ناخت ڕووناک دەکاتەوە. من حەز دەکەم شەوانە بە چواردەوری شاردا پیاسە بکەم و ناخم بە ژینۆڤێ گەرم بکەمەوە. شەوەهای شەوە من پیاسە دەکەم، خەو دەبینم، بێ کۆتاییش لەگەڵ خۆمدا قسە دەکەم. بەڵێ، وەک ئەمشەو. ئەترسم سەرم هێشاندبێتن. مەمنوونتانم. تۆ زۆر بەڕێزیت. ئاخر من پڕم لە قسە. هەر دەمم کردەوە وشە سەرەوژێر دێتە خوارەوە، دواجار ئەم وڵاتە سەرسامم دەکا. خەڵکەکەیم خۆش دەوێ. خەڵکانێک کە لەم شەقامەدا بە یەکدا دەچن لە نێو ماڵەکان و کەناڵی ئاوەکاندا پەستراون. ئەم هەوا تەم و مژاوی و ئەم خاکە سارد و شێدارە، ئەم دەریا کەفاویەی وەکوو سابوون لە هەموو لاوە تەوقی داون. من ئەم شارەم خۆش دەوێ چونکا دووڕوویی هەیە، هەم ئێرەیە و هەم جێیەکی تریشە. هەڵبەتە کاتێ دەنگی پێی سەنگینتان لەسەر ئەو بەردەڕێژە تەڕانە دەژنەفی، کاتێ ئەوانەی دەبینی بە ئاسپایی بە پێش دوکانەکانیاندا کە پڕە لە ماسی ئارینگی زێڕین و ئەو مرواریانەی ڕەنگی گەڵای سیسەوە بوون. ماسی ئارینگ جۆرە ماسییەکە لە ئاوی سارد و زۆر سوێردا دەژی. بێگومان وای بۆ دەچێ کە ئەم شەوە لێرەن. تۆش وەک هەمووان بیر دەکەیتەوە، تۆش وەک هەموو کەسێک وا لەم خەڵکە باشە تێگەیشتووی کە خێڵی کاسب و بازرگانن؟ بە ئومێدێکی ژیانی نەمر پارەکانیان دەژمێرن، تاقە خۆشیشیان بەو کڵاوە قەراخپانانەوە بریتییە لەوەی چەند وانەیەکی توێکاری بخوێنن. تۆ هەڵەیت. ڕاستە ئەوان بەلاماندا تێدەپەڕن. سەیری هەموویان بکە، بزانە سەریان بۆ کوێ هەڵسوڕاندووە. لەو تەمەدا کە لە گوڵۆپە نینۆکەکانی مژی سنەوبەر و نەعناوە هاتووەتە بوون و لە تابلۆی کەسک و سووری دووکانەکانەوە بەرز دەبێتەوە. برای بەڕێزم، هۆڵەندا خەونە، خەونێکی زێڕین و دووکەڵاوی ڕۆژانی و زۆرتر دووکەڵ و شەوانی زۆرتر ئاڵتوونی. شەو و ڕۆژی ئەم خەونەش پڕە لە لۆهەنگرین. لۆهەنگرین بە شۆڕەسواری قاز و قوڵنگێک ناسراوە، کەسایەتی بەناوبانگی ئەفسانەی ئارتورە. وەک ئا ئەمانە، بە خەواڵوویی سواری پاسکیلە ڕەشە دەسک بەرزەکانیانەوە بوون، وەک ئاوازێکی پرسە، بە بێ پشوو بە دەوری هەموو زەوی و دەریاکان و کەناڵەکاندا دەسووڕێنەوە، دەڕۆن و سەریان لە هەورێکی ژەنگاوی هەڵگژاوە، خەون دەبینن بە بازنەی پاسکیلەکانیانەوە کە لێی دەخوڕن، لە خەونەکانیاندا بە نێو بخوردی زێڕینی ئەو تەمەدا دەڕۆن و چیدی لێرە نین. کەواتە لێرە نین؟ هەزاران کیلۆمەتر دوورتر ڕووەو جاوا. جاوا یەکێکە لە دوورگەکانی ئەندەنوسیا کە جاکارتای پایتەختی کەوتۆتە ناو و قەڵەباڵغترین دوورگەی سەر زەوییە. لە 132 هەزار کیلۆمەتری سنووریدا 127 ملیۆن سەرنشینی هەیە کە 98% ی موسوڵمانن. جێی یادهێنانەوەیە جاوا کۆڵۆنیاڵی هۆڵەندا بووە. لەوێ لەو خواوەندە مۆنانەی ئەندەنوسیا دەپارێنەوە کە بەر دەم جاپخانەکانیان پێ ڕازاندۆتەوە. ئا لەم کاتەدا بەسەر سەرماندا تێدەپەڕن وەک مەیموونی وردیلە کە بەسەر لەوحی گوێسەوانە بەرزەکاندا بازبازێن دەکەن. تا ئەو داگیرکەرە پڕ حەییانەی وەبیر بهێنێتەوە کە هۆڵەندا تەنها ئەوروپای بازرگانەکان نییە، بەڵکو هی دەریاشە. ئەو دەریایەی کە بەرەو سیپانگۆ دەچێت، بەرەو ئەو دوورگانەی کە مرۆڤایەتی تێیدا بە شێتی و شادومانی دەمرێ. من ئازادی تەواو بە خۆم دەدەم، ببوورە. ددان بەوەدا دەنێم کە لەسەر ئەوەش ڕاهاتووم، بەڕێزم، شتێکم هەیە هانم دەدات و حەزیشم لێیە وات لێ بکەم و لەم شارە تێبگەی، بچیتە قووڵایی شتەکانەوە. ئاخر ئەوەتاین ئێمە لە قووڵایی شتەکانداین. سەرنجت داوە کە کەناڵەکانی ئەمستەردام بە بازنەکانی دۆزەخ دەچێ؟ بێگومان مەبەستم لە دۆزەخی بوژواکانە، ئەوەی خەونی خراپی تێدایە. بە پێوانەی تێپەڕبوون لەو بازنانە، ژیان و تاوانەکان خەستتر و تاریکتر دەبن. لێرەدا ئێمە لە دوا بازنەداین، بازنەی ئاه، تۆ دەیزانی؟ ملی شەیتان بشکێ، تۆ وات لێ هاتووە بە زەحمەت پۆڵێن بکرێی. بەڵام ئێستا لەوە تێدەگەیت کە من لەبەرچی دەتوانم بڵێم کە سەنتەری شتەکان ئا ئێرەیە؟ ئێستا ئێمە لە کۆتایی کیشوەری ئەوروپاداین. پیاوی حسابی، دەبێ ئەم عەجایەبیەتیە بزانی. بە هەر حاڵ ڕۆژنامەخوێن و شەڕواڵپیس ناتوانن لەوە دوورتر بڕۆن. ئەوانە لە هەموو کونێکی ئەوروپاوە خۆیان دەگەیەننە ئێرە و بە شوێن دەریاکانی ناوخۆی وڵاتدا دەگەڕێن و لەسەر زیخەڵانە بێڕەنگەکان دەوەستن، گوێ لە زایەڵەی ئاژێرەکان دەگرن. ئەوجا بێهودە لە تەمدا بە دووی تارمایی کەشتییەکاندا دەگەڕێن، پاشان بە کەناڵەکاندا تێدەپەڕن و دیسان بە نێو باراندا دەگەڕێنەوە و بە ڕەقەوەبوویی خۆیان دەکەن بە مەکسیکۆ سیتیدا تا بە هەموو زمانێ داوای ژینۆڤێ بکەن. منیش هەر لێرەدا چاوەڕوانیان دەکێشم. برای بەڕێزم، دیداری من و تۆ بۆ سبەینێ. ئیتر ڕێی خۆتان دەدۆزنەوە لای ئەو پردە لێتان جیا دەبمەوە، من قەت شەو ناچمە سەر ئەو پردە. ئەوە لە پای پەیمانێکە کە لەگەڵ خۆمدا بەستوومە. ئاخر بیر بکەرەوە، ئەگەر کەسێک خۆی هەڵداتە خوارەوە، ئەو کاتە حاڵت لە دوو بار بەدەر نییە. یان تۆ بۆ ڕزگاربوونی بەدوایدا خۆت هەڵدەدەیتە ئاوەکەوە و لەم وەرزی سارد و سەرمایەدا خۆت دووچاری ئەنجامێکی ناڕەحەتی دەکەیت، یان لێی دەگەڕێیت و دەگەڕێیتەوە بۆ ماڵەوە. لەم دۆخەشدا تا ماوی بەدەست ئەو هەستەوە دەناڵێنی. شەو شاد چۆن؟ ئەو خانمانەی پشت جامخانەکان خەونە ئازیزم خەونێکی هەرزانە کەشتێکی هیندستانە ئەو خانمانە خۆیان بە عەتری بەهارات بۆن خۆش کردووە هەر کە چوویتە ژوورەوە ژنەکان پەردەکە دادەدەنەوە و کەشتییەکە بەڕێ دەکەن خواوەندەکان دادەبەزن بەسەر لەشی ڕووتیانا و دوورگەکان لەگەڵ شەپۆلەکانیاندا دەیانبەن. چ ڕۆحێکی ونبوون، تاڵەکانی قژیان بە پەلکی دارگوێزی هیندی ڕازاندووەتەوە و لەبەر با دەشەکێ، ناتەوێ تاقیکەیتەوە؟ دادوەری تۆبەکار چییە؟ ئاه، من بەم چیرۆکەم تۆم وروژاندووە. بڕوا بکە من لەم کارەدا هیچ جۆرە بەدنیازییەکم نییە و دەتوانم مەبەستمت ڕوونتر بکەمەوە. لە لایەکی تریشەوە ئەمە بەشێکە لە ئەرکی من، بەڵام لە پێشدا دەبێ هەندێ ڕووداوت بۆ ڕوون بکەمەوە کە یارمەتی داوە لە چیرۆکەکەم تێبگەی. چەند ساڵێک لەمەو پێش لە پاریس پارێزەر بووم. بەڕاستیش بڵێم پارێزەرێکی بایی خۆی ناسراو بووم. هەڵبەتە کە من ناوی ڕاستی خۆمم بە تۆ نەوتووە. لێزانییەکەم لە شتێکدا بوو، بەرگری لە داواکاری ڕەوا. یان هەر وەک دەڵێن پشتگیری لە هەتیو و بێوەژنان. نازانم بۆ وا دەڵێن، چونکا سەرەنجام بێوەژنی فێڵباز و هەتیوی حەیوان سیفەتیش کەم نین. ئەوەندە بەسە بۆ تۆمەتبارێک کەمترین بۆنی مەزلوومی لێ بێت تا قۆڵی لێ هەڵبکەم. چ بگرە و بەردەیەک بوو، گەردەلوولێک دڵم لە مشت مابوو. لە ڕاستیدا وات دەزانی کە عەدالەت هەموو شەوێ لە باوەشی مندا دەنوێ. دڵنیام کە تۆ بە باشی و ڕاستگۆیی و هەستڕاستی و هێزی توانام و گەرمیی وشە و خۆگرتنم لە بەر دەم دادگادا پەسەندت دەکرد. لە جەستەدا. سروشت کۆمەکی پێ کردبووم کە بەبێ هیچ زەحمەتێک هەڵسوکەوتی مەزنانە لە من بوەشێتەوە. سەرەڕای ئەوانەش دووهەستی ڕاستگۆیانە دڵی دەدامەوە، یەکەم، ڕەزامەندبوونی ئەوەی کە لایەنگری عەدالەتم، دووەم، قەشمەریم بەرانبەر بە دادوەرەکان. هەموو ئەوانە تێپەڕین. ئەو گاڵتەلێهاتنانەم ڕەنگە ئەوەندەش هەڕەمەکی نەبووبێ. ئێستا دەزانم کە هۆگەلێک هەر هەبووە، بەڵام کە لە دوورەوە لێت ڕوانیبایە دەردەکەوت کە خولیا بێ ناتواندرێ نکوڵی لێ بکرێت تەنانەت لەم زەمانەدا بوونی دادوەرەکان پێویستە وانیە؟ بە هەموو ئەوانەشەوە ناتوانم تێبگەم کە چۆن دەکرێ کەسێک خۆی بۆ ئەم کارە سەیرە تەرخان بکا. دانی پێدا دەنێم چونکا دەمبینی وەک کوللە دەمبینن لە کاتێکدا بزانی کە هێرشی ئەم مێرووانە هەرگیز فلسێکی بۆ من تیا نەبووە. ژیانی من لە ڕێی گفتوگۆکردن لەگەڵ کەسانێکدا بووە کە من تا بڵێی بێزم لێیان دەبۆوە، بەڵام ئەوەندەم لەلا بەس بوو کە من لایەنگری عەدالەتم تا ویژدانم ئاسوودە بێ. برای بەڕێزم، هەستی ڕاستەقینەی حەق و ڕازیبوون بەوەی حەق بە تۆیە، شادی و حورمەت گرتنی خۆتە. ئەمانە داینەمۆی ئەو هێزەن کە بە پێوە ڕامان دەگرن بۆ پێشەوە دەمان ئاژۆنن. خۆ بە پێچەوانەوە ئەگەر تۆ ئینسان لەمانە بێبەری بکەی ئەوا دەیگۆڕی بۆ سەگی هار، بێشومارن ئەو تاوانگەلەی لەبەر دەم ئەو ڕوویان داوە کە تاوانبارەکانیان بەرگەی ئەوەیان نەگرتووە خەڵک بە هەڵەیان بزانن. من وەختی خۆی خاوەن کۆمپانیایەکم ناسی، ژنێکی هەبوو وەکوو گوڵ، جێی ستایشی هەمووان بوو، کەچی سەرەڕای ئەوانە مێردەکەی خیانەتی لێ دەکرد. ئەم پیاوە لە ڕووی ئەوەی خۆی بە سووجبار دەزانی، نەیدەتوانی نە باسی پاکی لەگەڵ کەسدا بکا، نە خۆشی پاک دەبۆوە. هەتا ژنەکەشی چاکەکانی زیاد دەکرد، ئەو خەریک بوو دڵی دەتەقی. دواجار بەرگەی گوناهەکەی خۆی نەگرت. ئەو کاتە چی بکات باشە؟ وازی لە خیانەت هێنا. نەخێر، ژنەکەی خۆی کوشت. لەو ڕێگەیەوە بوو کە من ناسیم. حاڵی من زۆر باشتر بوو. من نەک تەنها لە بازنەی ئەو مەترسیەدا نەبووم کە ببم بە تاوانبار، بە تایبەتی چونکا زوگوردی بووم، بە هیچ شێوەیەک بواری کوشتنی ژنم نەبوو، بەڵکو بەرگری کردن لەمانم لە ئەستۆ دەگرت، تەنیا بەو مەرجەی کە ئەوان تاوانبارانێکی دڵپاک بن، هەر وەک چۆن ئەوانی تر دڕندەی دڵپاکن. تەنانەت شێوازی من لە بەرەو پێشبردنی ئەم بەرگری کردنەدا ڕەزامەندیەکی قووڵی دەدامێ. من لە ژیانی پیشەییمدا بەڕاستی بێ عەیب بووم. ئاسایی من هەرگیز بەرتیلم قبوڵ نەکردووە، ڕوونە کە دەستە و داوێنی کەس نەبووم، لەوەش گرنگتر هەرگیز ڕۆژنامەنووسێکم بەلای خۆمدا ڕانەکێشاوە کە پێویستم پێی بێ، یان ماستاو بۆ کارمەندێکی کاربەدەست بکەم تا سوودێکی بۆم هەبێ و ڕۆژێک خۆی یان هاوڕێکەم بە کەڵکم بێ. من ئەو بەختەوەریەشم پێ بڕا کە دوو یا سێ جار مەدالیای لیژیۆن دونورم پێ بەخشرا. مەدالیای لیژیۆن دونور بەنرخترین مەدالیای نەتەوەیی فەڕەنسایە. بەڵام توانیم بە سەربەرزی ڕەتی کەمەوە و پاداشتی ڕاستەقینەم لەو ڕێزەی بۆ خۆم هەمبوو بینیبوومەوە. قسەی کۆتاییم ئەوەیە، هەرگیز تەنگم بە خەڵکی فەقیر بۆ پارەی پارێزەری هەڵنەچنیوە، منەتیشم بەسەر کەسدا نەکردووە و جاڕیشم بۆ کەس نەداوە. بەڕێزم وا هەست نەکەی من ئەمانە بۆ تۆ دەگێڕمەوە دەمەوێ خۆم بنوێنم. من هیچ هونەرێکم نەنواندووە. هەڵبەتە کە لە کۆمەڵگەی ئێمەدا شوێنی تێکۆشانی شەرعی گرتۆتەوە. هەمیشە من پێکەنینم پێی هاتووە. من ئامانجێکی باڵاترم هەبوو، تۆ دواتر دەبینی کە ئەم قسەیەم لەوەی پەیوەستە بە ژیانی منەوە چەند ڕاستە. بەڵام لە هەموو بارێکدا تۆ هەڵبسەنگێنە بزانە دڵم چەند ئاسوودەیە. من چێژ لە سروشتی خۆم دەبەم. هەمووانیش دەزانن بەختەوەری جگە لەمە شتێکی تر نییە و جارجار بۆ ئەمە یەکتر ئارام دەکەینەوە و پیشانی ئەم چێژ لە ژێر ئاوی خۆپەرستییەشدا مەحکووم دەکەین. بەلای کەمەوە من لەو بەشەی سروشتم چێژ دەبەم کە لەگەڵ هەتیو و بێوەژنان باش بووە و ئەمەش دەستپێشخەرییەک بوو کە کۆنتڕۆڵی تەواوی ژیانم کرد. بۆ نموونە من ئەو چاکەیە دەپەرستم کە کۆمەکی نابیناکان لە پەڕینەوە لە شەقامێکدا بکەم. لە دوورترین خاڵەوە گۆچانێکم چاو بکردایە کە بە قەلەقییەوە پێش خۆی پاک دەکاتەوە، خێرا خۆم دەگەیاندێ و توند قۆڵم دەکرد بە قۆڵیدا و بێ ئەوەی سەرنجی کەس بۆ لای خۆم ڕابکێشم بە نێوان دارتێل و نیشانەکانی پەڕینەوەدا هاتووچۆ بەرەو پیادەڕەوی بەندەرە ئارامەکەم دەبرد و لەوێ لە یەکدی جیا دەبووینەوە. هەر بەم شێوەیە هەمیشە مەیلم بوو لە سەر جادەکان ڕێنیشانی ڕێبوارەکان بدەم. جگەرەیان بۆ پێ بکەم. یارمەتی ئەو عەرەبانچییانە بدەم کە باری زۆر قورسیان پێیە. ماشێنی لە ئیشکەوتووم پاڵ دەنا. گوڵم لە پیرێژنەکانی سەر جادەکان دەکڕی، ئەگەرچی سووریش دەمزانی لە گۆڕستانی مون پارناس دزیویانە، هەروەها حەزم لێ بوو. ئاه وتنی چەند دژوارە. حەزم لێ بوو خێر بکەم. مەسیحییەکی باوەڕقایمم ناسی دەیگوت یەکەمین شتێک ئینسان هەستی هەیبێ لە نزیک کەوتنەوەی گەدایەک لە دەرگای ماڵەکەی ناخۆشییە. باشە لای من لەوەش خراپتر بوو. من لە خۆشیدا هەڵدەبەزیمەوە. با لەمە بگەڕێین. باشترە لەبارەی ئازادیمەوە قسە بکەم کە قسەی سەر زاری خەڵک بوو. هەرچۆنێ بوو نکوڵی لێ نەدەکرا. لە ڕاستیدا پیادەکردنی ئاداب و ڕسوم خۆشییەکی گەورەی بە من دەدا. ئەگەر هەندێ بەیانی بەخت یارم بوایە لە میترۆ یان پاس جێی خۆمم بدایە بە کەسێ کە شایەنی بوایە، یان شتێکم بدایەتە دەست خانمێکی پیر کە لێی کەوتبووە خوارەوە، بزەیەکم بۆ بکردایە، بزەیەک کە هەر خۆم دەمزانی چۆن دەمکرد. یان تاکسیەکەمم پێشکەش بە نەفەرێکی تر بکردایە کە زۆر پەلەی بوو. ئیتر من زۆر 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 بەختەوەر دەبووم. ئەبێ بڵێم کە من تەنانەت چێژم لەو ڕۆژانەش دەبرد کە هۆکانی گواستنەوە و گەیاندن مانیان دەگرت. ئەو کاتە من لە وێستگەکانی پاسدا سێ چوار هاوڵاتی نەگبەتم کە نەیانتوانیبوو بگەنە ماڵەوە دەخستە ئۆتۆمبێلەکەم و دەمگەیاندن. لە سینەما و شانۆکاندا کورسییەکەی خۆمم چۆڵ دەکرد بۆ کەپڵێ تا بتوانن لە تەنیش یەکەوە دانیشن. لە سەفەرا جانتام بۆ ئەو کچانە دادەگرت کە دەستیان نەدەگەیشتێ. زۆرتر لەم هەلە دەگەڕام و چێژێکی بێوێنەی دەدامێ. خۆشنان و دەستبڵاو بووم. ئاوها بە جوامێری ناوبانگم ڕۆیشتبوو. چ بە ئاشکرا و چ بە نهێنی زۆرم دەبەخشی. دەستبەرداری لە شتێک یان لە پارەیەک نەک ئازاری نەدەدام، بەڵکو چێژێکی بەردەوامی وەهای دەدامێ کە جێگەیەکی بۆ خەفەت نەهێشتەوە. تەنانەت ئەو خەفەتانەی لە سەیرکردنی بێ سوودی ئەو بەخشیشانە بۆ سپڵە و پێنەزانەکان لە مندا شکۆفەی ئەدا. من لەوەی شتێک ببەخشم بە ئەندازەیەک چێژم دەبرد کە نەفرەتم دەکرد لەوەی بەم کارە ناچار دەبووم. سەرنجدان لە شتەکان شەکەتیان دەکردم، منیش بە وەڕزییەوە دەمکردن، دەبوو ئەوەی دەیبەخشم بە ویستی خۆم بێت. ئەمانە شتی بچووک بچووکن، وەلێ چێژی بەردەوامن کە من لە ژیانمدا و بە تایبەتیش لە بوارەکەی خۆمدا دەمبرد. شتێکە بۆ جەنابیشتان شایەنی باسە. بۆ نموونە. ئەوەی لە ڕاڕەوەکانی کۆشکی دادگا ژنی یەکێ لەو تۆمەتبارانەی کە تەنها بە خاتری داد و بەزەیی یانی بێ بەرامبەری پارێزەریت بۆ کردوە بێتە بەر دەمت و گوێت لێ بێ لە ژێر لێوەوە بڵێ کە هیچ شتێک نا هیچ شتێک ناتوانێ لە پای ئەوەی کە تۆ بۆ ئەوت کردوە پیاوەتیت بداتەوە تۆ وەڵام بفەرمووی نا من هیچم نەکردوە هەر کەسێکی تریش بوایە هەر وای دەکرد. تەنانەت بۆ بەڕێکردنی ڕۆژە سەختەکانی ژیانی ئەملاولاشی شتێک یارمەتی پێ بدەیت و پاشتر بۆ ئەوەی لافاوی ئەو سوپاسگوزاریە کۆتایی پێ بهێنیت ئەو زایەڵەیە لە یادەوەریتدا بپارێزی دەستی ژنە داماوەکە ماچ بکەیت و کۆتایی بەو شانۆگەریە پێ بهێنیت. باوەڕ بکە بەڕێزم تۆ بە جێگایەکی باڵاتر لە جێگای داواکاری خەڵک گەیشتوویت، تۆ خۆتت بە جێگایەکی بەرز گەیاندووە، لەوێدا جگە لە تۆ کەس ئەو فەزیلەتەی چنگ ناکەوێ. با لەم بەرزاییەدا بوەستین. ئێستا جەنابت تێگەیشتی کە مەبەستی من لەوەی ئامانجێکی بڵندترم لە خەیاڵدایە چی بوو؟ من باس لەو لوتکانە دەکەم، ئەوە تەنها شوێنێکە کە من دەتوانم تێیدا بژیم. بەڵێ، من هەرگیز جگە لە مەقامی پایەداری لە هیچ شتێکی تردا نەحەساومەتەوە. هەتا لە شتە بچووکەکانی ژیانیشمدا. پێویستم بەوە بووە کە باڵاتر بڕۆم. من پاسم لە میترۆ و تریشقەم لە تاکسی و سەربانم لە نهۆم پێ باشترە. حەزم لەو فڕۆکە وەرزشییە بووە کە ئینسان دەیتوانی سەری لێوە دەربێنێ. من نموونەی تۆریستی هەمیشەیی سەر ڕووی کەشتییەکان بووم، لە دەربەندەکانەوە، لە گردەکانەوە، بە توو لە ڕێگاکاندا بەرەو ژوور بۆ شاخەکان هەڵدەهاتم. لایەنی کەم ڕێبواری سەپاڵە بەرزەکان بووم. ئەگەر چارەنووس ناچاری کردبامایە لە نێوان پیشەیەکی دەستی وەک خەڕاتی و ئاسنگەریدا سەرپشک بم، ئەوا دڵنیا بن من تەپەتۆرچیەتیم هەڵدەبژار. بە سەرەگێژەوە پەیمانم لەگەڵ خەڵک دەبەست. ئەمبار، گۆڕ، داڵن، ئەشکەوت، چاڵ، لە مندا ڕق بەدی دەهێنن. من ڕقێکی تایبەتم لە زانایانی ئەو ئەشکەوتانە هەیە کە لاپەڕەی یەکەمی ڕۆژنامەکانیان پڕ کردووەتەوە و سێرگ و هونەرەکەشیان دڵم تێک دەدا. ئینسان هەوڵ دەدا خۆی بە 800 مەتر قووڵایی زەوی بگەیەنێ، کە ڕەنگیشە سەری لە بەینی دوو شاخە بەردی گەورە گیر ببێ کە خەڵک بێ خەبەرانە بە سیفۆن ناوی دەبەن. بە بڕوای من ئەوە ڕۆڵ نواندنە و لە ژێر ئەم پەردەیەدا تاوانێک هەیە. کەچی بە پێچەوانەوە، باڵکۆنێکی ئاسایی 500 600 مەتری بەرزتر لە ئاست ڕووی دەریاوە، کراوە و ڕووناکە. بۆ من شوێنێک بوو لە هەر جێگایەکی تر زیاتر هەناسەم تێدا هەڵکێشا. بە تایبەتی ئەگەر تەنیا بام. بەرزتر لەو مرۆڤانەی وەک مێروولە دەرئەکەون، بە ئاسانی لەوە تێگەیشتم کە بۆچی پیاوانی ئاینی و وتاربێژە تۆتالیتارەکان هەمیشە لە جێگا بەرزەکانەوە قسە دەکەن. بە بڕوای من ئینسان لە ژێرزەمین یان کونجی زینداندا ناتوانێ تێڕامێنێ، مەگەر بڵێی زیندانەکە لە بورجێکی بەرز و تا بڵێی بەرچاوکراوەدا بێ، وەگەرنا لە جێگا نزمەکاندا ئینسان قاڵب دەگرێ. من بە باشی ڕۆحی ئەو بونیانەمە درک دەکەم کە ساتی چوونە ناو دینێکە پەنجەرەکان لە جێی ئەوەی بە سەر گوڵ و گوڵزارەکاندا لێی باز ببێ، دروست وەک پەنجەرەی حوجرەکان بە ڕووی دیواردا دەکرێنەوە، ئەویش خێرا لە ئاینەکە هەڵدێ. ئێوە دڵنیا بن من بە درێژایی ژیانم قاڵبم نەگرتووە، لە هەر سەعاتێکی ڕۆژدا لەگەڵ خۆم و لەناو خەڵکدا بە لوتکەکاندا هەڵدەزنێم. لەوێ ئاگرێکی گەورە دادەگیرسێنم و دەرووی بەختەوەری ڕووم تێدەکا. لایەنی کەم بەم شێوەیە بوو کە من لە ژیانی خۆم چێژم دەبرد. خۆشبەختانە پیشەکەی من ئەم تاسەیەی بە لوتکە گەیشتنەی دەدامێ و هەر ساتێک ناڕەحەتی و گلەییەکم لە هاوچەشنەکانم هەبوایە کە هەمیشە ئەوانم منەتباری خۆم دەکرد بێ ئەوەی هەرگیز خۆم قەرزاریان کردبێ لە یادەوەری خۆمدا دەمسڕینەوە. کارەکەم منی لە دادوەر باڵاتر دەنواند کە منیش بە نۆرەی خۆم ئەوەم دادگایی دەکرد و باڵاتریش لە تۆمەتبارەکە ئەوم بە قەدرشناسی دەدایەوە. برای بەڕێزم باش سەیر بکە. من بێ ترس لە سزا دەژیام. هیچ جۆرە دادوەرییەک لەگەڵ مندا دەرنەدەچوو. هیچ جۆرە دادوەرییەک لەگەڵ مندا دەرنەدەچوون. من لەسەر شانۆی دادگا نەبووم، بەڵکو لە شوێنێکی تر بووم، لە شوێنە بەرزەکان، هەروەک خواوەندگەلێک کە بە کۆمەکی دەزگایەک دەیانهێنێتە خوارێ تا ڕەوتی نیشتیمانەکە بگۆڕێ و مانای بە ئەو بدەن. لەو سەردەمەدا لە خەڵک باڵاتر ژیاون، تەنها ڕێیەک بوو تا زۆرینەی ئەو عەشامەتە هەست بەم بوونەیان بکەن و بیانبین و ڕێزیان لێ بگرن. لە کاتێکدا هەندێ لە تاوانبارە دڵپاکەکانی من لە ساتی مرۆڤ کوشتندا دووچاری هەمان هەست بوونەوە لەو ڕەوشتە ناڕەحەتەی کە هەیان بووە. بێ هیچ دوودڵیەک ڕۆژنامە خوێندنەوە بۆیان جۆرێک بوو لە قەرەبووی ڕۆحی. ئەوانەی مابوون لە زۆرینەی خەڵک بەرگەی بێناوییان نەدەگرت. ئەو بێ سەبرییەیان بە ئەندازەیەک بەرز بوو کە پەل و پۆ و دژوارتر کار بکێشێ بۆ ئەوەی بەناوبانگ دەربکەون. سەرەنجام بەسە ئینسان کارەکەی خۆی بکوژێت. بەدبەختانە ئەم ناوبانگانە درێژەیان نەدەکێشا، سەرەڕای ئەوەی ژمارەی ئەو ئیشکەرانەی شایەنی چەقۆ بن و چەقۆیان لێ دەدرێ کەم نین. تاوان هەمیشە جێگەیەکی لە بەشی پێشەوەی شانۆدا هەیە، بەڵام تاوانبار چەند ساتێکی کورت نمایش دەکا تا جێگاکەی بە شوێنێکی تر بگۆڕێ. بە کورتی ئەم سەرکەوتنە ماوە کورتە بە بەهایەکی ئێجگار قورس لە سەری تەواو دەبوو. بەڵام بە پێچەوانەوە بەرگری لەم عەشقە چارەڕەشانەی ناوبانگ بە قازانج دەشکایەوە لە هەر کەسێک لە هەمان شوێنێک و هەمان کاتدا بە میکانیزمێکی هەرزانتریش ناوبانگی بۆ خۆی پەیدا دەکرد. ئەم بابەتە منی هان دەدا تا هەوڵێکی وا بدەم کە شایەنی سوپاس بێ و ئەوانیش بڕێک پارە کە لە توانایاندا بێت بمدەنێ. لە پاداشتی ئەوەدا هەر تووڕەیی و دڵسۆزی خەیاڵێک کە من سەرفم کردبوو، ئەو قەرزەی ئەوانی لە کۆڵ من دەکردەوە. دادوەرەکان سزایان دەدا و تۆمەتبارەکان حوکمیان دەخوارد و من ئازاد لە هەر ئەرکێک و دوور لە حوکم و حاکم ڕەها بۆ خۆم لە نووری بەهەشتیدا لێم دەخوڕی. بەڕێز، ئایا بەڕاستی ئەمەی کە وتم بەهەشتی عەدەن نییە؟ ژیانی من ئەمە بوو، هەرگیز نیازێکم نەبووە دەستکاری شێوازی ژیانم بکەم، لە دەستکەوت و بەرهەم و هەموو شتێکم دەزانی. کێشەکانی ژیانی هەندێک خەڵک ئەوەیە کە چۆن لەوانی تر دوور بکەوێتەوە و کەنار بگرێ، یان لایەنی کەم لەگەڵیان بسازێت. لەبارەی منەوە ئەم سازەشم کردبوو. من لە کاتی خۆیدا. توندوتۆڵ و لە کاتی پێویست بێدەنگ بووم. دەمتوانی خۆش مەشرەف یان بە هەمان ئەندازە سەرسەخت بم. گفتوگۆم ئاسایی و سروشتی بوو. لەم ڕووەوە تەواو خۆشەویست بووم و سەرکەوتنم لە ناو کۆمەڵگەدا بێ ئەندازە بوو. سەروسۆکتم دەیهێنا. هەم سەماکارێکی لێهاتوو بووم، هەم زانایەکی خۆڕاگر. من سەرکەوتوو بووم لە کاتێکدا ئەوەش بزانە هێندە ئاسان نییە هەم ژنت خۆش بێ و هەم عەدالەتیش. سەرقاڵی من لە وەرزش و هونەرە جوانەکاندا بوو، بە کورتی کۆتایی بە قسەکانم دەهێنم. تا وا نەزانی من خۆم هەڵ ئەنێم، بەڵام تەمەننا دەکەم پیاوێک بێنیتە بەر چاوم لە لوتکەی هێز و تەمەنیدا ساغ و سەلامەت ئامادە بۆ هەموو پێشهاتێک. سەرکەوتوو لە وەرزش و ڕۆحی جەستەییەکاندا نە دەوڵەمەند و نە هەژار. باش دەخەوێ و بە قووڵی لە بوونی ڕازییە. ئەم ڕەزامەندییەش جگە لە ڕێگری هەڵسوکەوتی خۆی لە هیچ لایەکی دیکەوە دیار نییە. لەم حاڵەتەدا ڕێگەم دەدەن چونکا من مۆڵەتم هەیە لەم سەرکەوتنەمدا تا لەبارەی ژیانی سەرکەوتووەوە قسە بکەم. بەڵێ کەس بەقەد من ئاسایی بوو؟ بە تەواوەتی من لەگەڵ ژیاندا ڕێکەوتبووم، بە هەر جۆرێ بوو وجوودم لە عەرش تا فەڕش قبووڵ بوو، بەبێ ئەوەی خۆم لە گەورەیی و کەیف و سەفا و قەشمەریاتەکانی ژیان بدزمەوە، بە تایبەتی هەستی شەهواتی یان مادی، یان بە کورتی حەزی لەش، کە زۆرێ لە خەڵک لە عەشقبازی یان تەنهایی پەشێویدا سەرگەردان دەکا، بێ ئەوەی من یەخسیری خۆی بکا، بەختەوەرییەکی نایابی بە دیاری دەدامێ. من بۆ ئەوە هاتبوومە دونیاوە تا جەستەیەکم هەبێ، لەوێدا بوو، لەو باڵانسە دەروونییەدا، ئەو زاڵییە بەسەر نەفسدا کە خەڵک لە مندا هەستی پێ دەکرد و کۆمەکی ئەوانی بۆ ژیان دەکرد. لە بەرامبەردا خەڵک حەزیان لە تێکەڵیم بوو، بۆ نموونە زۆربەی کات وایان دەزانی پێشتر منیان دیوە، ژیان و سەروەت و سامانیان دەهێنایە پێشوازیم. من ئەم ڕێزەم بە لەخۆباییبوونێکی موحتەرەمانە قبووڵ دەکرد. لە ڕاستیدا بەو پلەیە لە بەختەوەری و سادەییمەوە خۆم لە مرۆڤ بانتر دەبینی. من لە بەرەبابێکی شەریف بەڵام گومناو بووم. باوکم ئەفسەر بوو. بەو پەڕی خاکەڕاییمەوە جەخت دەکەمەوە کە هەندێ ڕۆژ دەمەوبەیان هەستم دەکرد کە شازادە یان تیشکی ئاگری کێوی تووڕەم باش سەرنج بدە. لێرەدا شتێک لە ئارادایە. وای دەکرد خۆم بە هۆشمەندتر لە هەموو خەڵک بزانم. ئەم شتە هێندە گرنگ نەبوو، چونکە گەمژەی زۆر هەیە حەز بەمە دەکەن. هێندەم لوتف هەبوو نەمدەزانی چۆن بچمە ژێری. هەستم دەکرد من هەڵبژێردراوم، بە تایبەتی لەناو هەموواندا. بۆ ئەمە سەرکەوتنێکی درێژ و هەمیشەیی هەڵبژێردراوم، سەرەنجام ئەمە یەکێ لە هۆکانی پایەبەرزی من بوو. من ئامادە نەبووم ئەم سەرکەوتنەم تەنها بۆ توانای خۆم بگێڕمەوە. نەمدەتوانی باوەڕ بکەم کە خڕبوونەوەی ئەو هەموو تایبەتمەندییە جیاواز جیاوازە لە یەک کەسدا تەنها لە ئەنجامی ڕێکەوتنەکەوەیە. چونکە بەختەوەرانە دەژیام، هەستم دەکرد ڕێگایەک، فەرمانێکی سەرووتر منی بۆ درکی ئەم بەختەوەرییە هەڵبژاردووە. لە کاتێکدا عەرزی جەنابتان بکەم من پابەندی هیچ ئایینێک نەبووم تا لە ڕووی میتافیزیکییەوە ئەم باوەڕەم هەبێ. ئەم بڕوایەم چ ئاسایی و چ نائاسایی وەختی خۆی منی لە ڕووداوی بەدبەختی ژیان بەرزتر برد. من لە ماوەی ساڵانێکی درێژدا ڕاستیت دەوێ ئێستاش داخی لە دڵمدایە، بە مانای وشە لە ئاسماندا دەفڕیم. لەو مەکۆیەدا مابوومەوە تا شەوێکیان، وەلێ نا، ئەمە چیرۆکێکی ترە و دەبێ لە یادی بکەیت. دواتر ڕەنگە من وڕێنە بکەم. ڕاستە من لە هەموو شتێکدا بەختەوەر بووم، بەڵام لە هەمان کاتدا لە هیچ شتێک ڕازی نەبووم. هەر خۆشییەک لە ناو مندا ویستی خۆشییەکی تری تێدا دەوروژاندم. لە جێژنێکەوە بۆ جێژنێکی تر ڕام دەکرد. جار هەبووە شەوانێکی درێژ کە زۆر زۆر عاشقی ژیان و بوونەوەران دەبووم دەچووم بۆ سەما. هەندێک جار درەنگان لەو شەوەدا سەمای دوای خواردنەوەی میهرەبانی من و چێژی خۆ بەدەستەوەدان هەموو شتێکی دەخستە حاڵەوە و سەر شان دەیبردم بۆ ئاسمان. لە شەکەتی کۆتاییدا بۆ ماوەی چرکەیەک وام هەست دەکرد کە سەرەنجام پەیم بە نهێنی ڕازی جیهان بردووە. لە سپێدەی ڕۆژی دوایی کە ماندوێتیم دەردەچوو لەگەڵیشیدا نهێنی بوون دەڕۆی، من سەر لە نوێ هەڵمەتم دەبردەوە. بەمجۆرە سەرشار، وەلێ ناپاڕاو ڕام دەکرد بێ ئەوەی بزانم دەبێ لە کوێدا بوەستم. تا ڕۆژێ یان ڕاستترە شەوێک هەموو شتێک وەستا و دونیام لێ تاریک بوو. جێژنێک کە من تێیدا خۆشبەخت بووم، بەڵام ڕوخسەت بدە ئەو برادەرە مەیگێڕە بانگ بکەم. سەرەتا با نیشانەی سوپاس ڕاوەشێنم بە تایبەتی لەگەڵ مندا بخۆنەوە. من پێویستم بە هاوخەمی جەنابتانە. ئەبینم سەیرت لەو دڵکرانەوەیەی من دێ. باشە ئازیز، تا ئێستا لە ناکاو هەستت نەکردووە پێویستت بە هاوخەمێک، بە کۆمەکێک، بە دۆستێک هەیە؟ بەڵێ هەڵبەتە، بەڵام من خۆم ڕازی کردووە و بە هاوخەمی داسەکێنەنتر دەتوانی ئەمەیان بەدەست بێنی، ئەمە پێویستی بە هاوپەیمانی نییە. لە هاوخەمی من دوودڵ مەبە. بەدوای ئەوەدا دەست بەجێ لە دڵی خۆتاندا دەڵێن ئێستا دەبێ دۆخێکی تر قبوڵ بکەم، هاوخەمی لە هەستی خاوەن مەقام و نەجیبزادەدایە. ئەوەش زۆر ئاسان و دوای هاتنی بەڵایەک بەسەرتدا بەدەستی دێنیت. بەڵام دۆستایەتیت بەم سادەییە نییە، ماوەیەکی درێژ و زەحمەتێکی زۆر بەدەست دەخەیت، کەچی هەر ئەوەندەی بەدەستت هێنا ئیتر ڕێگەیەکت بۆ ڕزگاربوون لێی نییە و دەبێ سنگی پێوە بنێی. وا نەزانی کە دۆستەکانت هەموو شەوێ هەر وەکو ئەوەی وەزیفەیان بێ هەموو شەوێ تەلەفۆنت بۆ بکەن بۆ ئەوەی بزانن ئایا ڕێکەوت ئەمە ئەو شەوە نییە کە تۆ بڕیارت داوە کۆتایی بە خۆت بهێنیت و خۆت بکوژی؟ یان بە کورتی تاقەتی دەمەتەقێیەکت هەیە؟ یان سەلیقەی چوونە دەرەوە لە ماڵ و پیاسەیەکت هەیە؟ نا، ئەگەر تەلەفۆن بکەن ئەوا لە شەوێکدایە کە تۆ بە تەنیا نیت و ژیانت بە کامی دڵ شیرینە. ئەسڵەن خۆکوشتن لەو شەوەدا شتێکە ئەوان هانت دەدەن. ئەوەش بە پشتبەستن بە ڕوانینێک کە بە بڕوای ئەوان تۆ سەبارەت بە خۆت هەتە. ئەی خوایە لەوە بمانپارێزی کە ئێمە لای ناسیاوەکانمان پایە و مەقامێکی مەزنمان هەبێ. بەڵام سەبارەت بە کەسانێ کە کاریان ئێمەیە یانی دۆست و هاوڕێکان ئەوە بۆ خۆی چیرۆکێکی ترە. ئەوان وشەگەلی گونجاو بەکار دەبەن، بەڵام وشەگەلێک کە زیاتر کاریگەری فیشەکی هەیە. تەلەفۆن دەکەن وەکو کەسێ گوللەت پێوە بنێ. ڕێک ئەدەن لە نیشانەکەت. ئاه خیانەتکاران. چۆن؟ کام شەوە؟ بەوەش دەگەین. ئەبێ لەگەڵ مندا پەلە نەکەیت، چونکە ئەم باسی دۆست و هاوڕێیەتیە لە هەندێ سەرەوە دەچێتەوە سەر بابەتەکەی خۆمان. گوێ بدە، بەسەرهاتی پیاوێکیان بۆ گێڕامەوە کە هاوڕێیەکی خۆی خستبووە زیندانەوە. ئەمیش شەوەهای شەو لەسەر عەردی ژوورەکەی دەخەوت تا چێژ لەو ئارامیە نەبینی کە هاوڕێکەی لێی مەحرومە. کێ؟ ئازیزم کێ بۆ ئێمە لە عەرددا دەنوێ؟ ئایا من خۆم ئەمە دەکەم؟ گوێ بگرە. من ویستم ئەمە بکەم و کردیشم. هەموومان ڕۆژێ دەتوانین ئەمە بکەین، ئەو ڕۆژەش ئازاد دەبین. بەڵام ئەم کارە ئاسان نییە. سەرەرای ئەوەی حەزی فەرامۆشکاری یان لایەنی کەم بێتواناییش لە گۆڕێیە. ئەوەی دەتەوێ ناتوانی، ئەوەی ناتەوێ دەتوانی. ڕەنگە ئێمە ژیانمان ئاوا بێ. دۆستمان ناوێ. سەرنجت داوە هەستەکانی ئێمە تەنیا مەرگ بێداریان دەکاتەوە؟ ئەوان تازە بەجێیان هێشتووین، چەند خۆشمان دەوێن وانییە؟ ئەوانەی تازە بەجێیان هێشتووین، چەند خۆشمان دەوێن وانییە؟ ئەی ئەو ئوستازە گەورانەی ئێستا دەمیان پڕە لە خۆڵ و ئیتر قسە ناکەن، کوا لەبیرمانن؟ کوا باسیان دەکەین؟ کوا پێیاندا هەڵدەدەین؟ لەم بارەدا ڕێزگرتن لەوان بە سروشت لای ئێمە پێشێل دەبێ. هەمان ئەو حورمەتەی کە ڕەنگە ئەوان بە درێژایی هەموو تەمەنیان لە ئێمە چاوەڕێیان کردبێ. بەڵام ئایا دەزانی بۆچی هەمیشە سەبارەت بە مردووەکان دادگەر و بەخشندەترین؟ هۆکارەکەی ئاسانە، لەبەر ئەوەی هیچ ناچارییەک لە گۆڕێ نییە. لێمان دەگەڕێن ئازاد دەبین. ئێمە دەتوانین هەر کاتێک بۆمان کرا لە ماوەی نێوان دانیشتنی میوانییەک لەگەڵ دۆستێکی میهرەباندا حورمەتی هەموو ئەوانەی تێپەڕیون و هەموو ئەو کاتانەی بە هەدەر ڕۆیشتوون بگرین. ئەوان، واتا مردووەکان. ئەگەر ئێمە ناچاری شتێک بکەن، ئەوە تەنیا یادەوەرییە. یادەوەری ئێمەش لاوازە. لە ڕاستیدا ئەوەی لە هاوڕێکانی خۆماندا حەزمان لێیەتی مەرگێکی تازەیە، مەرگێکی سووتێنەر کاریگەری خۆمان و دەستی ئاخر و وجودمان. بەم شێوەیە من دۆستێکم هەبوو کە زۆر جار خۆمم لێ دوور دەگرت. کەمێ دڵتەنگی دەکردم. ئەو سەرەڕای ئەوەی پابەندی ئوسوڵ و ئەخلاق بوو، بەڵام منی بە باشترین هاوڕێی خۆی دەزانی. خەیاڵتان ئاسوودە بێ. منیش یەک ڕۆژێک لێی خافڵ نەبووم. ئەو لە کاتێکدا مرد کە لە من ڕازی بوو، دەستەکانمی لە دەستیدا دەگوشی. ژنەکەی کە ماوەیەکی زۆر. ئەویش بێ ئەنجام هۆگری من بووبوو. ئەوەندە جوان بوو کە لە جوانیەکەیدا بمری. دەستبەجێ هاتە دڵمەوە. سەرەڕای ئەوە خۆکوژیش لە گۆڕێدا بوو. چ ئاشووبێکی دڵڕفێنە. تەلەفۆنەکان کەوتنە کار. ترپەی دڵ فڕی. ڕستەکانی کورت بەڵام پڕ مانا بوون. خەمی خۆت بە زەحمەت دەشاردەوە. تەنانەت بەڵێ، بڕێکیش خۆی تۆمەتبار دەکرد. ئینسان ئاوایە کاکی بەڕێز، دوو ڕووی هەیە، ناتوانێ کەسێکی خۆش بوێ ئەگەر خۆی خۆش نەوێ. ئەگەر بە ڕێکەوت لە باڵەخانەیەکدا کە ماڵی تۆی تێدایە، ڕووداوێکی مردن ڕوویدا، لە ڕەفتاری دراوسێکان ورد ببەرەوە. ئەوان لە ڕۆتینی بچووکی ژیانی خۆیاندا نووستبوون و لەپڕ، بۆ نموونە پاسەوانەکە دەمرێ، یەکسەر بێدار دەبنەوە، دەکەونە جموجوڵ، هەوڵ دەدەن و بە یەک دڵسۆزی دەنوێنن. مردوویەک لە ژێر چاپدایە و سەرەنجام شانۆیەکە دەست پێ دەکا. ئەوان پێویستیان بە نمایشێکی ماتەمی نییە. چارە نییە. ئەمە بۆ ئەوان جۆرێ لە مەزنایەتییە، جۆرێ مەشرووبی دڵە. وا نەزانی بە ڕێکەوت قسەم لەبارەی پاسەوانەوە هێناوە. ئێمە دەرکەوانێکمان هەبوو بەڕاستی تەرەس و ناساز و نەکڵۆک بوو. دێوێ لە کینە و ڕق بوو کە شێخی گەیلانی بێ هیوا دەکرد. خۆ من قسەم لەگەڵدا نەتەکرد. بەڵام تەنیا وجودی بەس بوو تا تووڕەیی ئاسایی من هەستێنێ. ئەو مرد و من چوومە پرسەکەی. ئەتوانی هۆکەی بڵێی؟ دوو ڕۆژ پێش مردنەکەی زۆر نایاب بوو. ژنی پاسەوانەکە نەخۆش بوو. لە تەنیا ژوورێک کە هەیان بوو لە تەنیشت مێردەکەیەوە درێژ بوو بوو. لە لایەکی ژوورەکەوە لەسەر چەند تەختەیەک تابووتێک داندرابوو. دەبوو هەر کەس خۆی بهاتبایە نامەکەی ببردایە. باڵەخاننشینەکان دەرگاکەیان دەکردەوە و دەیانگوت بەیانیت باش خانم. ئیدی گوێیان لە مەدحی ژنەکە دەگرت بۆ ڕەحمەتی و کە دەستیشی ئاماژەی بۆ دەکرد. لەم کارەدا هیچ شتێکی چێژبەخش بوونی نەبوو. کەچی تەواوی خەڵکی باڵەخانە لە ژووری دەرکەوانەکەدا کە بۆنی ناخۆشی ترشی کاربۆنیک تەنیبووی ڕیزیان بەستبوو. کرێنشینەکان هێشتا نەگەیشتبوون. نا ئەوان نەیاندەویست ئەم هەلە لە کیس بدەن. بێ چاوەڕوانی دەهاتن، خزمەتکارەکانیش بە دزیەوە خۆیان دەگەیاندە ئەوێ. ڕۆژی بەڕێخستنی تەرمەکە تابووتەکە لەوە گەورەتر بوو بچێ بە دەرگای ژوورەکەدا. ژنی دەرکەوانەکە لە ناو جێگاکەیەوە بە سەرسوڕمانێکی تێکەڵ لە پەژارە وتی، ئاه، ئەو ئازیزەی من چەند کەڵەگەت بوو. سەرپەرشتیاری مەراسیمەکە بۆی سەندەوە، خانم ناڕەحەت مەبە، بە پێوە دەیهێنینە دەرەوە. مردووەکەیان بە پێوە هێنایە دەرێ و دواتر ڕایان کێشایەوە. من تەنیا کەسێک بووم لەگەڵ مەیگێڕێکدا کە دواتر تێگەیشتم هەموو شەوێ لەگەڵ ئەم پاسەوانە مەحروومەدا شەرابیان نۆشیوە. تا گۆڕستان ڕۆیشتم لەسەر تابووتێک کە بە کەشخەییەکەی سەرسامی کردم. گوڵم هەڵڕشت. دواتر بۆ سەرەخۆشی چوومە دیداری ژنە نەخۆشەکەشی. دە بە من بڵێ چ هۆیەک بۆ ئەم هەموو کارە لە گۆڕێیە؟ هیچ، مەرگ بۆ خۆشی. هاوکارێکی پیریشم لە سەندیکای پارێزەران بە خاک سپارد. پارێزەرێک بوو خەڵک زۆر بایەخی پێ نەدەدا. هەمیشە بە گەرموگوڕییەوە تەوقەم لەگەڵ دەکرد. من لە هەر شوێنێ بووبم تەوقەم لەگەڵ هەمووان دەکرد. نەک جارێ دوو جار. ئەم دۆستایەتییە بێ ڕیاییە دەبووە هۆی ئەوەی موحیبەتی هەمووان کە بۆ ئامادەکارییەکانی من پێویست بوو بۆ خۆم ڕابکێشم. بۆ پرسەی ئەو پارێزەرە سەرۆکی سەندیکا زەحمەتی نەکێشابوو. بەڵام من؟ بەڵێ چووم. هەر ئەو شەوەی کە بۆ بەیانیەکەشی سەفەرم لە ڕێ بوو، دەمزانی ئەم بەدەمەوەچوونەی من جێی سەرنج دەبێ و هەر واش بوو. لەم بارەدا دەزانم جێگای سەرنجیش دەبێ بۆ تۆ ئەگەر پێت بڵێم تەنانەت بەفرێک کە بۆ بەیانیەکەشی باری نەیتوانی من پەشیمان بکاتەوە. وتت چی؟ دەگەینە ئەوەش مەترسە، هێشتا لە بابەتەکە دوور نەکەوتووینەوە، بەڵام لێگەڕێ پێش ئەوە سەرنجی جەنابت بۆ ئەو خاڵە ڕاکێشم کە ژنی دەرکەوانەکە بۆ چێژبردن و ڕاکێشانی زیاتری سەرنجی خەڵک و دەرخستنی کاریگەریەتی خۆی بە کڕینی خاچ و داربەڕووی گرانبەها و دەسکی زیوین ماڵی خۆی خەراپ کردبوو. هەر مانگێ دوای ئەوە خۆی هەڵواسی بە کوڕێژگەیەکی قۆز و دەنگخۆشدا. کوڕەکە لێی دەدا و هات و هاوارێکی ترسناکت گوێ لێ دەبوو. کەچی تۆزێ دوای ئەوە پەنجەرەکەی دەکردەوە و دەیگوت، ژنان، ئێوە چەند جوانن! دراوسێکان دەیانگوت، هەر وا بێ. هەروابێی چی؟ لە تۆ دەپرسم. زۆر باشە. بە ڕووکەش دژی ئەو کوڕە گۆرانیبێژە و ئەو ژنەی دەرکەوانەکە بووم. بەڵام هیچ شتێک بەڵگەی ئەوە نەبوو کە ئەوان یەکیان خۆش نەوێ، هەروەها هیچ شتێکیش بەڵگەی ئەوە نەبوو کە ئەو مێردەکەی خۆی خۆش نەدەویست. کاتێکیش کوڕێژگە دەنگخۆش و دەست قورسەکە ملی پێوە نا و ڕۆی، ژنە وەفاداری و مەتحی مەرحوومی مێردی کەوتەوە سەر. لەو ڕابردووەدا من کەسانێکی تر دەناسم کە دونیا بە سوودی ئەوانە و کەچی سەرا و سەداقەتیش نافامن. من پیاوێکم دەناسی کە 20 ساڵ ژیانی خۆی بۆ ژنێکی گەمژە سەرف کردبوو. هەموو شتێکی لەدەست دابوو، دۆست، کار، تەنانەت حورمەتی ژیانیشی لە ڕێی ئەودا دانابوو. بەو هەموو قوربانییەوە شەوێک پەی بەوە دەبا کە هەرگیز ئەوی خۆش نەویستووە. لە ڕاستیدا ئەو دووچاری مەلەل بوو. وەکوو زۆرینەی خەڵک ژیانێکی پڕ ئازار و زەحمەتی بۆ خۆی سازاندبوو. کێشەی زۆربەی پەیماننامە ئینسانییەکان ئەوەیە کە دەبێ ڕووداوێک ڕووبدا، یا بەندایەتی عەشق یان شەڕ یان مەرگ، گرنگ ئەوەیە شتێک ڕووبدا. من لانیکەم ئەو بەهانەیەم نەبوو، تووشی مەلەل نەبووم، جگە لەوەش حوکمم دەکرد. شەوێک کەوا لەبارەوێ قسەت بۆ دەکەم تەنانەت دەتوانم بڵێم کەمتر لە هەمیشە دوودڵ بووم. بەڕاستی حەزم نەدەکرد ڕووداوێک ڕووبدات بە بوونی ئەو سەرنج بدە ئازیزم. ئێوارەیەکی جوانی پاییز بوو کە ژووری شار هێشتا گەرم بوو. باکووری ڕووباری سێین تازە شێی گرتبوو. ڕووباری سێین پڕ ئاوترین ڕووباری فەڕەنسایە و لە باکووری خۆرئاوای ئەو وڵاتە دێت و بە شاری پاریسدا تێدەپەڕێ. شەو خەریک بوو دادەکشا. لەبەر تاریکی بە هەزار حاڵ ڕووبارەکە دەبیندرا. چرای قەراخ شۆستەکان بە ڕوشناییەکی کز دەسووتان. من لە کەناری چەپی ڕووبارەکە بەرەو پردی دێزار دەڕۆیشتم. پردی دێزار بە مانای پردی هونەر دێت و لەسەر ڕووباری سێینە لە فەڕەنسا. لە نێوان بەستە کتێبی ئەو فرۆشیارانەوە کە شتی دەستی دوو دەفرۆشن، دەتتوانی ڕووی ئاوەکە ببینی، کەناری ڕووبارەکە چۆڵ بوو. ئێستا هەموو پاریس دانیشتبوون بۆ نان خواردن، من گەڵا زەرد و خۆڵاویەکانم پێشێل دەکرد کە هێشتا یادەوەری هاوین بوون. کەم کەم ئاسمان پڕ دەبوو لە ئەستێرە، ئەستێرەهایەک کە بوونیانم کاتی ڕۆیشتن لە نێوان دوو دارتێلدا بۆ چرکەیەک سەریانم بۆ بەرز کردەوە. من تامی بێدەنگی کە تازە باڵی کێشابوو. هاوڕێ، لە تەک خۆشەویستی شەو و چۆڵی پاریسم دەچێشت، خۆشحاڵ بووم، ڕۆژەکەم خۆش تێپەڕی بوو. نابینایەک لە کاتی پەڕینەوە لە جادەیەکدا کەمکردنەوەی سزایەک کە ئومێدم پێی بوو، دەستگوشینێک کە بریگرتەکەم پێی دابووم، چەندەها هاوکاری و بەخششێک بە هەژاران، دەمەتەقێیەکی پاشنیوەڕۆ لەبارەی دڵڕەقیی توێژی حاکم و ڕیاکاریی هەڵبژاردنەکانمان لەگەڵ چەند دۆستێکدا. گەیشتبووم بە پردی دێزار کە لەو کاتەدا تەواو خاڵی بوو تا هەڵکشان و داکشانی شەپۆلەکان تەماشا بکەم کە ئێستا بە داهاتنی شەو زەحمەتتر دیاری دەکرا. ڕووەو دوورگەی ڤێرگەڵان وەستابووم. وام هەڵدەهێنجا کە هەستێکی مەزن و هێز و چ بڵێم لە کەماڵی دەروونمدا لوتکەی دەگرت و دڵمی دەکردەوە، خۆم ڕاست کردەوە و ویستم جگەرەیەک پێ بکەم، جگەرەی تووڕەیی، کە لە هەمان کاتدا قاقای پێکەنینێکم لە دواوە گوێ لێ بوو. سەراسیما ئاوڕم دایەوە کەسی لێ نەبوو. تا کەناری مهاجەرەکە ڕۆیشتم، نە بەلەمی لێ بوو، نە قایق، ڕووەو دوورگەکە ئاوڕم دایەوە، دووبارە دەنگی پێکەنینەکەم لە دواوە 20، بڕێ دوورتر وەک ئەوەی لەگەڵ شەپۆلی ئاوەکەدا بێ دادەکشا. لە شوێنی خۆم چەقیم. پێکەنینەکە کەم دەبۆوە. لە هیچ شوێنێکەوە نەدەهات جگە لە مەرخی ئاوەکە، بەڵام من بە ڕوونی لە پشتمەوە دەمبیست. لە هەمان کاتدا لێدانی پەلەی دڵمم هەست پێ دەکرد. باش گوێم لێ بگرە. لەو پێکەنینەدا هیچ شتێکی نهێنی نەبوو، پێکەنینێکی سادە و سروشتی و تا ڕادەیەک دۆستانە بوو کە هەموو شتێکی دەخستەوە شوێنی خۆی. بڕێ دواتر پێکەنینەکە کش بوو. گەڕامەوە کەناری ڕووبارەکە، کۆڵانی دۆفینم گرتەبەر. لەگەڵ ئەوەدا پێویستم پێی نەبوو جگەرەم کڕی. گێژ بووم، بە زەحمەت هەناسەم دەکێشا. ئەو شەوە تەلەفۆنم بۆ دۆستێک کرد لە ماڵەوە نەبوو. دوودڵ بووم کە لە ماڵ بڕۆمە دەرەوە یان نا، کە لە پڕ لە ژێر پەنجەرەی ژوورەکەمەوە دەنگی پێکەنینێکم گوێ لێ بوو. پەنجەرەکەم کردەوە لەسەر شەقامەکە کۆمەڵێک گەنج. بە خۆشییەوە خواحافیزییان لە یەک دەکرد. شانمم هەڵتەکاند و پەنجەرەکەم داخست. دۆسیەیەکم هەبوو دەبوو بە لێکۆڵینەوەی ڕابگەم. چوومە حەمامەکەوە پەرداخێک ئاو بخۆم. وێنەکەم لە ئاوێنەکەدا پێدەکەنی. بەڵام وا هاتە بەرچاوم کە پێکەنینەکەم دووڕووانەیە. وتت چی؟ بمبەخشە، خەیاڵم لە شوێنێکی کە بوو. هەڵبەتە سبەینێ دووبارە دەتبینمەوە، بەیانی؟ بەڵێ تەواوە. نا نا ناتوانم بمێنمەوە. ئەو ورچە بۆرە لەویایە دەیبینی کە بانگم دەکا، پیاوێکی شەریفە. پۆلیس لەبەر ئاژاوەگێڕی و بەتایبەتی گەندەڵی ئەخلاقی ئەزیەتی دەکەن. بەڕای تۆ لە دز و پیاوکوژ دەچێ؟ دە دڵنیابە ئیشەکەی ئەوەیە. ئەگەر بشزانی ئەم بونیادەمە ئەشکەوتنشینە پسپۆڕی قاچاخچێتی تابلۆیە، سەرت دەسوڕمێت؟ لە هۆڵەندا هەمووان پسپۆڕی گوڵ و تابلۆن، بەڵام ئەمە وەک فرۆشیاری یەکێک لە ناسراوترین تابلۆ دزەکان کار دەکا. کام تابلۆ؟ ڕەنگە ڕۆژێ پێت بڵێم کام تابلۆ. لەو ئاگاداربوونەوەی من سەرت نەسوڕمێ. ئەگەرچی من دادوەرێکی تۆبەکارم، بەڵام لێرە ئیشێکی دڵخوازیشم هەیە، من ڕاوێژکاری یاسایی ئەم خەڵکە دڵسادانەم، ئاگاداری یاساکانی ئەم مەملەکەتەم و لەو جێگەیەی کە ئێوە بڕوانامەتان ناوێ، من مەشتەری خۆمم هەیە. ئەم کارە ئاسان نەبوو، بەڵام قەو و قیافەی من باوەڕی خەڵک بۆ خۆی ڕادەکێشێ. پێکەنینەکەم خۆمانە و دڵڕفێنە و دەستی تۆقەم توند و گەرمە. ئەمە کارە سەرکەوتووەکان بوو. وێڕای ئەوەی من چەند دۆسیەیەکی کێشەدارم حەل و فەسڵ کرد، سەرەتا بۆ پارە و دواتر لە ڕووی بڕواوە، کاکی بەڕێز. ئەگەر دز و درۆزنەکان هەمیشە و لە هەموو شوێنێک مەحکووم بن، ئەوا خەڵکی تر و هەمیشە و لە هەموو شوێنێک خۆیان بە بێگوناه دەزانن. بە باوەڕی من بەڵێ باشە. ئێستا دێم. بە تایبەت ئا ئەمەیە کە دەبێ خۆتی لێ بپارێزی، وەگەرنا هەموو شتێ دەبێتە قەشمەریات. گوێگرانی ئازیز و خۆشەویست لێرەدا هاتینە کۆتایی بەشی یەکەم لە کتێبی کەوتن بە هیوای سوودێکی باش بۆ هەموو لایەک. گوێگرانی ئازیز و خۆشەویست هاتینەوە خزمەتتان بۆ پێشکەشکردنی بەشی دووەم لە کتێبی کەوتن نووسینی ئەلبێرت کامۆ لاپەڕە 63. هاونیشتیمانی ئازیز بەڕاستی من لە کونج و کۆڵی جەنابت سوپاسگوزارم چیرۆکی من هیچ شتێکی نائاسایی تێدا نییە ئێستاکە حەز دەکەیت بیزانیت بزانە کە من تا چەند ڕۆژێک هەر لە بیری ئەو پێکەنینەدا بووم، دواتر لە یادم کرد. جار جارێ کە ماوەیەکی زۆر لە نێوان ئەو جارانەدا بوو، وام هەست دەکرد کە زایەڵەی ئەو پێکەنینە لە گۆشەیەکی وجوودمدا دەیبیستم، بەڵام زۆربەی کات بێ ئەوەی خۆم ئەزیەت بدەم خەیاڵم بۆ شوێنێکی تر ڕایدەکێشا. وێڕای ئەوەش دەبێ ددانی پێدا بنێم کە ئیتر پێم نەخستە کەنار ڕووباری سێیەنەوە. کاتێکیش بە ئۆتۆمبێل یان پاس لەوێدا تێدەپەڕم لە مندا جۆرێک خامۆشی حاکم دەبوو. وابزانم چاوەڕێ دەبووم کە بە سەر ڕووبارەکەدا دەڕۆیشتم هیچ ڕووداوێک ڕوونەدا. من بە ئیسراحەت هەناسەم هەڵدەکێشا. لە زۆربەی بە تەنگەوە هاتنی سەلامەتیم تووشی ناڕەحەتێکی بێ مانا دەبووم. شتێکی دیاریکراو نەبوو، ئەگەر وردتر بتەوێ جۆرێک لە گوتراوی بوو، جۆرێ غەمگینی بۆ دۆزینەوەی بەختەوەرییەک کە هەمبوو. سەردانی چەند پزیشکێکم کرد بۆ بەهێزکردنی ڕۆحیم دەرمانم وەرگرت، لە ڕووی دەروونییەوە بەهێز دەبووم و لەپڕ دەکەوتمەوە ژیان بۆ من ئاسانی خۆی لەدەست دابوو. کاتێ جەستە ماندوو بێ دڵیش بێتوانا دەبێ. واتە دێتە پێش چاوم بەشێک لەمە هەرگیز فێر نەبووم. ئەمەش باش دەزانی یانی جۆرێ ڕاکردنێک لە بیری دەکەم. بەڵێ وابزانم لە هەمان ئەو کاتەدا بوو کە هەموو شتێ دەستی پێکرد. بەڵام من ئەم شەویش باش نیم. ڕستەکانم بە زەحمەت بۆ دەوترێ. وابزانم قەت ناتوانم بە باشی قسە بکەم و وشەکانم کەمتر دەتوانن ڕاستە و ڕاست بن. بە دڵنیاییەوە کاریگەری کەشەکەیە. بونیادەم بە زەحمەت هەناسەی بۆ دەدرێت. هەوا ئەوەندە قورسە کە فشار دەخاتە سەر سنگم. هاونیشتیمانی ئازیز، ئایا بە ڕای تۆ کێشەیەک نابێ ئەگەر لێرەدا بڕۆینە دەرەوە و کەمێک بە شاردا پیاسە بکەین؟ سوپاست دەکەم. ئەم کاناڵانە شەوانە چ جوانن. من حەزم لە کەفی ئاوێکە. کە مابێتەوە. گەڵای خووساوی سەر ئاوەکە لەم کەناڵانەدا دەخولێنەوە، بۆنی گوڵاوی شوومی قایقی هەوایی لێوڕێژ لە گوڵ. نا نا، لەمانەدا هیچ شتێکی ئازاردەر لە گۆڕێ نییە. باوەڕ بکە بە بێچەوانەوە، لە مندا ئەم مەیلە بە ئەنقەستە دروست بووە. ڕاستیەکەی ئەوەیە کە من خۆم بە زۆری زۆرداری ستایشی ئەم کاناڵانە دەکەم. ئەوەی کە من لەم دونیایەدا لە هەموو شتێک زیاتر خۆشم دەوێ دوورگەی سیسیلیایە. دوورگەی سیسیلیا گەورەترین دوورگەی ئیتاڵیایە لە دەریای سپیدا و جێگایەکی سەرنجڕاکێشی گەشتیارییە و سیسیلیاشی پێ دەوترێت. سەرنج بفەرموو لەوێ لە سەروو ئیتنا لە ڕووناکی ڕۆژدا بڕوانم بەسەر دوورگە و دەریاکەدا. ئیتنا شاخێکی بورکانییە لە باکووری ڕۆژهەڵاتی سیسیلیا. خۆ جاواش هەر وایە. هەڵبەتە لە کاتی بای وەرزیدا. بەڵێ، لە گەنجێتیدا بۆ ئەوێ دەڕۆیشتم. بە شێوەیەکی گشتی من هەموو دوورگەکانم خۆش دەوێ. لەوێ ئاسانتر دەتوانی حوکم بکەیت. ماڵێکی دڵڕفێنە وا نییە؟ ئەو دوو کەللە سەرەی لەویا دەیانبینی سەری دوو کۆیلەی ڕەشپێستن. ئەم ماڵە هی کابرایەکی کۆیلە فرۆشە. ئاه، جاران بونیادەم دەستی خۆی نەشاردەوە. بوێری هەبوو بڵێ ئەوەیە کە هەیە، من سەروەتم هەیە، بازرگانی کۆیلە دەکەم، گۆشتی ڕەش دەفرۆشم. تۆ کەسێک پێ دەزانی ئەمڕۆ وەها بە ئاشکرا بڵێ من ئەوە پیشەمە؟ چ فەهتێکە، چ حەیاچوونێکە، من لێرە دەنگی هاوشارییە پاریسییەکانم دەژنەفم. چوون ئەوان لەم بابەتەدا چارەسەریان قبوڵ نییە تا دوو سێ بیانی و بگرە زیاتر ئاودیو نەکەن، قاچاخچێتی دانانیشن. باشە کە بیریش دەکەمەوە سەیر دەکەم منیش واژووم لە تەنیشت واژووەکانی ئەواندا جێهێشتووە. کۆیلایەتی. ئاه نا من لەگەڵ ئەمەدا نیم. ئێستا ئەگەر بونیایەم بە ناچاری کۆیلایەتی لە ماڵی خۆی یان کارگەکەیدا بکات قەیدی نییە، ئەمە هاوتایە لەگەڵ نەریتی خەڵکیدا، بەڵام ئەگەر بیەوێ شانازی پێوە بکا ئەوە ئیتر قیامەتە. من باش دەزانم کە بونیام ناتوانێ بێ حوکمکردنی خەڵکی تر یا خزمەتکردنی بژی. هەر ئینسانە هەر وەک چۆن هەوای پاکی پێویستە ئاوهاش ئەوجێی بە کۆیلەیەک هەیە. فەرمانکردن یا هەناسەدان؟ جەنابت بە تەواوەتی لەگەڵ ئەمەدایت؟ تەنانەت ئەم بەهرە سروشتیە دەتوانێ بێگوناهترین کەس تەنگەنەفەس بکا، سووک و سەلیمترین کەس لە زنجیرەی قۆناغبەندی کۆمەڵایەتیدا دیسان هاوسەرێ یا منداڵێ و ئەگەر تەنیاش بێ سەگێکی هەر هەیە. لە بەرامبەریدا گرنگ ئەوەیە بونیادەم تووڕە ببێ بێ ئەوەی بەرامبەرەکەی حەقی جوابدانەوەی هەبێ. جەنابت ئەو دەستوورە ئەخلاقیەت بیستووە کە دەڵێ، کەس جوابی باوکی نەداتەوە؟ لە لایەکەوە ئەم پەندە سەیرە جگە لە کەسێ کە خۆشت دەوێ لەم دونیایەدا ئیتر دەتوانی جوابی کێ بدەیتەوە؟ لە لایەکی تریشەوە قەناعەت پێکەرە، سەرەنجام دەبێ کەسێ قسەی کۆتایی بکا، وەگەرنا بۆ جوابی هەر هۆکارێک دەتوانی هۆکارێکی تر بڵێیت، ئەم کارە ناکۆتا درێژ دەبێتەوە. هێس بە پێچەوانەوە هەموو شتێک حل و فەسڵ دەکا، ئێمە کاتێکی زۆرمان سەرف کرد، بەڵام سەرەنجام پەیمان بەمە برد. بۆ نموونە، دەبێ تێبینی ئەوەت کردبێ کە لەم دواییانەدا لە کۆنە ئەورووپا حەیاتەکەی خۆمان فەلسەفە دەنوێ و چیدی وەک زەمانی گەمژەیی ناڵێین، ئەمە ڕای منە، تۆ هیچ ڕادانەوەیەکت هەیە؟ ئێستا وامان لێ هاتووە هێندە بە سەلیقەین ئاخاوتنەکانیشمان وەک بەیاننامەی لێ کردووین و دەڵێین ئا ئەمەیە حەقیقەت تا دەشتوانی بەدوایدا بگەڕێ، خۆ ئەمە گرنگ نییە لە لامان، بەڵام لە چەند ساڵی داهاتوودا پۆلیست لێ پەیدا دەبێ و پێت دەڵێ کە من لەسەر حەقم. ئا ئەم ئەوروپا دێرینە حەیاتە، ئێستا هەموو شتێ ڕوونە. خۆشمان چاک دەناسین و دەشزانین چیمان لە توانادایە بیکەین. با لە بری گۆڕینی بابەتەکە نموونەکان بگۆڕین. نموونەیەکی خۆمت بۆ بێنمەوە. من هەمیشە دەمویست بە ڕووخۆشی خزمەت بکەم. ئەگەر ئەو ڕۆژە خزمەتکارەکە ڕووخۆش نەبوایە، قوززەڵقورتی دەکردە هەموو ژوورەکەم. بێگومان مافی ئەوەی هەبوو ڕووخۆش نەبێ. بەڵام من وەهام پێ چاکتر بوو کە خزمەتەکەی بە خەندەیەکەوە بکات باشترە تا بە گریانەوە. لەگەڵ ئەوەشدا بێ ئەوەی ئەمە خۆهەڵکێشان بێت، ئەم بۆچوونەم بە گێلی نازانم. هەروەک چۆن حەزم بە خواردنی ڕێستۆرانتە چینیەکان نییە، دەزانی بۆ؟ چونکا کاتێ ڕۆژهەڵاتیەکان لەبەردەم سپی پێستەکاندا بێدەنگن، ئەمە نیشانەی قێزەونکردنیانە. ئاساییە کە ئەم چڕوچاوەیان لە کاتی خزمەتکردنیشدا هەر دەمێنێ، ئیتر چۆن چێژ لە مریشکە سوورەکراوەکە دەبینی، لەوەش زیاتر چۆن لە ئاست نیگاکانتدا خۆت بە حەق دادەنێی؟ بەینی خۆشمان بێ، تۆ وای نابینی کە بەندایەتی هەر دەبێ بە ڕووخۆشییەوە بێ؟ بەڵام نابێ ئێمە ددان بەوەدا بنێین باشتر نییە ئەو کەسانەی کە بێ بوونی کۆیلە ناژین ناویاین بنێین مرۆڤی ئازاد؟ یەکەم لەبەر پڕەنسیپ و دووهەمیش لەبەر ئەوەی بێ ئومێدیان نەکەین. ئێمە ئەو ئەرکەمان لەسەرە کە وەها ناویان لێ بنێین، وانییە؟ بەو جۆرە ئەوان بەردەوام ڕووخۆش دەبن و ئێمەش ویژدانمان ئاسوودە دەبێ. دەنا دەبێ جارێکی دی بە خۆماندا بچینەوە، یان ئەوەتا لە خەفەتدا شێت دەبین، یانیش دەبینە کەسێکی خاکی. چونکە ئەگەری هەموو مەترسییەک لە ڕێیە. لە پاڵ ئەوەشدا هیچ لاڤیتەیەکی ناونیشانێکی ئەوتۆ نییە بە ڕاستی کەسێکی پێ بناسی، ئەمەش بۆ خۆی ئابڕووچوونە. ئەگەر کۆمەڵێک کەس هەموو بە دەوری مێزەکەوە دانیشتوون و هەر کەسێ باسی پیشەی ڕاستی خۆی و شوناسی خۆی کرد، خۆ ئیتر هەر دەرناچین لەوە. کارتێکی پێناسەکردن هەر یەکەشیان بیهێنە بەر چاوت، کاک دۆپن فەیلەسوفی مەزاجی. خاوەنداری مەسیحی، مرۆڤدۆستی داوێن پیس دەبینی. بەڕاستی بە کەیفی خۆمان هەڵدەبژێرین. بەڵام ئەمە بۆ خۆی دۆزەخێکە. بەڵێ، دەبێ دۆزەخ هەر ئەمە بێ. شوقەکەمان پڕی لاڤیتەیە. کەچی هیچ ڕوون ناکەنەوە. بە شێوەیەک ئێمە ناتوانین شتێکی خۆمان دەربڕین بۆ هەتا هەتایە لە چوارچێوەی ناودا دەستنیشان کراوین. بۆ نموونە تۆ هاونیشتیمانی ئازیزم، تۆزێ سەبر بکە و بزانە چی لەسەر لاڤیتەکەی تۆ نووسراوە. بێدەنگ دەبی؟ قەیناکا، دوایی پێم بڵێ. بە هەر حاڵ، من هی خۆم دەزانم، دووڕوو، ژانووسی جوان، لە سەروو ئەوەشەوە لاڤیتەیەکی تێدا نووسراوە باوەڕی پێ مەکەن. لە کارتەکەشمدا نووسراوە جان باتیست کێڵمانس، ئەکتەرێکی شانۆیی. با ئەمەشت پێ بڵێم، هەر پاش ئەو شەوەی کە بۆم باس کردیت، بۆم ئاشکرا بوو کە ئەو عانەی نابیناکەم لەو پەڕی جادەکە جێهێشت، دەستم بە شەپقەکەمەوە گرت، بە دڵنیاییەوە ئەو دەستگرتنە بە شەپقەکەمەوە بۆ ئەو نەبوو، چونکە ئەو نەیدەبینی، کەوابێ بۆ کێ بوو؟ بۆ خەڵکەکە بوو. پاش ئەوەی ڕۆڵەکەشمم بینی سڵاوم لە چواردەورم کرد، خراپ نییە ها؟ لە ڕۆژێکی تریشدا لە هەمان ئەو ماوەیەدا لەبەر ئەوەی یارمەتی شۆفێرێکی ئۆتۆمبێلم دابوو ئەویش سوپاسی کردم کە کەس ئەو هەموو یارمەتیە نادات، منیش وەڵامم دایەوە کە بێگومان هەر کەسێکی کەش بوایە ئەوەی دەکرد، بەڵام ئەوەم لە دەم دەرچوو و بە قورسی لە دڵیشمدا مابووەوە و دەرنەدەچوو پێی بڵێم نەخێر کەس ئەوەی نەدەکرد. دەبوو لە بری ئەو خاکیەتیە مەدحەکەم قبوڵ کردبایە. هاونیشتیمانی ئازیزم، دەبێ بە سەردانەواندنەوە ئەوەشت پێ بڵێم کە من زۆر لە خۆبایی بووم. هەمیشە دەموت من، من، من. ئا ئەمەیە شتە خۆشەکەی لە ژیانی مندا دووبارە دەبۆوە و هەموو قسەکانیشم هەر بۆنی ئەوەی لێ دەهات. ئەسڵەن بێ خۆ هەڵکێشان نەمدەتوانی قسە بکەم. بە تایبەتی کە لێزانانە ئەوەم دەکرد. بە ڕاستیش کە ژیانێکی پڕ دەسەڵات و ئازایی دەژیام. بە بەراورد بەوانی دی، خۆم تەواو بە ئازاد دەبینی. هۆیەکی گرنگیشم بۆ ئەمە هەبوو کە کەس ناتوانێ بگاتەوە بە من. خۆمم بە زیرەکترین کەس دەبینی، هەر ئەوە نا، بەڵکو وەک پێم وتبووی خۆم بە هەستیارترین و لێهاتووترین نیشانەگر و شۆفێر و دۆستیش دەزانی. تەنانەت لەو بوارانەی کە بە ئاسانی دەمزانی تیایاندا باش نیم، وەکو یاری تێنس. لەوە تێنەدەپەڕی کە هاوشانی یاریکەرێکی بەرامبەرم بم. کەچی نەمدەتوانی بیر لەوە نەکەمەوە ئەگەر ماوەیەکی کەم مەشق بکەم لە باشترین یاریزانەکان دەبەمەوە. بە کورتی جگە لە سەرکەوتن هیچی ترم لەبەر چاو نەبوو، ئەمەش لوتف نییە و پاکیم دەرئەخات. کە یارمەتی کەسی تریشم دەدا بێ لە خۆبایی بوون ئەوەم دەکرد، بە بەراورد بە خەڵکی تر تەواو ئازاد بووم، ئەمەش لە سایەی خۆم بوو، چونکە پلەیەک خۆشەویستی دەچووە سەر ئەوەی بۆ خۆمم هەبوو. ئەمانە و چەند ڕاستیەکی تر. کە لەو ماوەیەدا هەر لە هەمان ئەو شەوەی بۆم باس کردیت هێواش هێواش بۆم دەرکەوت. نەخێر، نە بە یەک جار بوو و نە بە دوانیش بوو. دەبوو لە پێشاندا یادەوەرییەکانم بدۆزمەوە، ئەمەش بە پلە هاتە دەست و بەرە بەرە شتەکانم لەلا ڕوون دەبۆوە. لەبەر ئەوەی وردە وردە ئەو شتانە فێر دەبووم کە دەمزانی، هەتا ئێرەش توانایەکی سەیر لە بیروبۆچوونمدا هەبوو، هەموو شتم لەبیر دەچوو. لە پێش هەمووشیانەوە بڕیارەکانم، هیچ شتێکی جەوهەری وەهاش نەبوو کە بایەخی لەلام هەبووبێ. بێگومان بایەخم بە شەڕە خۆکوشتن، خۆشەویستی، هەژاری دەدا، بەڵام ئەمە تێی ئەکەوتم. دۆخێک ناچاری دەکردم و هەر بە ڕووکەشیش بایەخم پێ دەدا. هەندێ جاریش کە بارودۆخێک لە ڕەوتی ژیانەوەم لای ڕوو دەدا، خۆم وەها نیشان دەدا کە تووڕەم. بەڵام خۆم هیچ ڕۆڵێکم تێدا نەدەبینی، مەگەر شتێک هەڕەشەی لە ئازادیم کردبێ. چیت پێ بڵێم؟ بەرپرسیاری هەموو شتێک بووم. بەڵێ، هەمووی دەکەوتە ئەستۆی من. با دادپەروەریش بین، ئەو لەبیرچوونەوەیەم شایەنی سوپاس بوو. خەڵکانێک هەن کە ئاینەکەیان بریتییە لەوەی هەموو خراپەکان ببەخشێت، بەڵام هەرگیز لەبیریان نەچێ. من بۆ ئەوە باش نەبووم کە لە هەرچی بەدکارییە خۆش ببم، بەڵام دواجار دەمتوانی لەبیر خۆمیان بەرمەوە. هەر بۆیە ئەو کەسەی قینی لێم بوایە نەیدەتوانی هیچ بکا، کە دەمبینی بە خەندەیەکەوە دەست بە شەپقەکەمەوە دەگرم و سڵاوی لێ دەکەم. چونکە بە پێی سروشتی ئەو، یان ئەوەتا ڕێزی لێ دەگرتم و بە کەسێکی پایەبەرزی دەبینیم، یانیش ئەوەتا قینی لەو تەربیەتە سەقەتەم دەبۆوە، بێ ئەوەی هۆشی بۆ ئەوە بچێ کە کارەکە زۆر لەوە سادەترە، چونکا وەها لە بیرم دەچوو کە هەر ناویشیم لە بیر نەدەما. هەر بۆیە گوێم بەم جۆرە مەزاجەش نەدەدا، یان نکوڵی ئەو جۆرە هەڵوێستەم دەکرد، ئەمەش وای لێ دەکردم لەسەرخۆ و هێور بم. بەو شێوەیە بەردەوامییەک لە ژیانمدا نەبوو. ئەوە نەبێ کە ڕۆژ بە ڕۆژم بەسەر دەبرد و تەنیا دەمگوت من، من، من. لەو ژنانەی ڕۆژانە دەهاتنە ژیانمەوە ئەو چاکە و بەدکاریانە هیچ ڕۆژێکم لێی بێبەش نەبوو. هەرچۆن وەک سەگ بەڵام هەموو ڕۆژێک هەر خۆم بووم. ئا لەو بارودۆخە توندوتۆڵەدا من سەر ئەکەوتمە سەر تەختی ژیان، لە جیهانی وشەدا، بەڵێ وەک بڵێی لە دونیایەکی وشەدا بووم نەک لە واقیعدا. ئەو هەموو کتێبانەی کە بە هەزار حاڵ دەمخوێندنەوە، ئەو هاوڕێیانەی زۆر کەم خۆشم ویستن، ئەو شارانەی کەم گەڕام، ئەو ژنانەی کەم لەگەڵیاندا نووستم، هەموو شتێکم لە بێزاریدا دەکرد. یان بۆ خۆ خەڵەفاندنی خۆم بوو. خەڵکی تر بەردەوام بوون و دەیانویست خۆیان بە شتێکی ترەوە بگرن، کەچی لە بەدکاری و بەو لاوە هیچی تری لێ نەدەبۆوە تا خۆیانی پێوە بگرن، بەڵام من لە بیرم دەچوو لە خۆم بەولاوە هیچم لە بیر نەماوە. هەروا کەم کەم یادم بۆ گەڕایەوە، یان ڕاستترە بڵێم من بۆ یادم گەڕامەوە. لەوێ بیرەوەرییەکم دۆزییەوە کە چاوەڕێم بوو. بەڵام هاونیشتیمانی ئازیزم، ڕوخسەت بفەرموو بەر لەوەی لەبارەی ئەم بابەتەوە قسەت بۆ بکەم، ئەوەی لە دووتوێی کەندوکۆڵی خۆمدا پێم پەی برد، نموونەگەلێکت بۆ بیرئانی بکەم کە دڵنیام بە کەڵکتان دێ. ڕۆژێک ئۆتۆمبێلەکەم بە خاوی لێدەخوڕی. لە کاتی تێپەڕین لە چرای کەسک ئیستۆپم گرت. چرکەیەکیشم پێ نەچوو. لەو کاتەدا هاونیشتیمانیانی هێدی و لەسەرخۆی ئێمە بێ وەستان لە دوای منەوە هۆڕنیان لێدەدا. لە پڕ ڕووداوێکی ترم بیر کەوتەوە کە هەر لە حاڵ و بارێکی وادا قەومابوو. ماتۆڕسکیلێک کە بابایەکی لاواز و کەموسکە بە چاویلکە و پانتۆڵێکی گۆڵفەوە لێدەخوڕێ، لە بەر دەم چرای سووردا لە پێشمەوە وەستابوو، ڕێک لەو کاتەدا مۆتۆڕەکەی لە کار کەوت، کابراش هێگڕا هێگڕا و بێهودە دەگوشا و بیخاتەوە کار. کە چرا سەوز بوو، من وەک ئەدەبی هەمیشەییم بە ڕێزەوە داوام لە کابرا کرد ماتۆڕەکەی لە سەر ڕێگاکە لابدا تا بتوانم بڕۆم. کابرا کە هێشتا لە سەر مۆتۆڕی کوژاوەکەی بای دەخوارد، لە سەر ئادابی پاریسی جوابی دامەوە کە بچم عارەبانەکەم ڕاکێشم. من جارێکی تر هەر بە ئەدەبەوە بەڵام بە ئاوازێک کە کەمێک بە سەبری پێوە دیار بوو داوام کردەوە و ڕێگاکە بەر بدا. کەچی پێی وتم ئەگەر دەمەوێ ئێسکم بهاڕم ئەوا شادومان دەبێ. لەم ساتەشدا لە دوای منەوە دەنگی چەند هۆڕنێک بەرز بۆوە. بە نەوایەکی تر و بە چەختەوە داوام لێ کرا کە بە ئەدەب بێت و ئەوە لەبەر چاو بگرێ کە ڕێگای ئەو خەڵکەی بەستووە. کابرای ئالەتی کە بە دەست ماتۆڕەکەیەوە سەری لێ هاتبۆوە یەک تێیگەیاندم ئەگەر من ئەو شتەم دەوێت کە ناوی کوتەکە، ئەوا ئەو ئامادەیە بە کەماڵی دڵ بێنرێتە خزمەتم. ئەو هەموو بێ شەرمییە منی کەللەیی کرد و بە نیازی ئەوەی تۆپانتڕێنی باشی بکەم لە ماشێنەکەم دابەزیم. من باوەڕ ناکەم ترسنۆک بم، بەڵام جا ئینسان بە چی باوەڕ دەکا؟ سەر و گەردنی لەو حەریفەم بەرزتر بوو. ماسولکەکانی بازووم هەمیشە بازی خزمەتی منیان کردووە، کەچی لەگەڵ ئەوەشدا هێشتا قاچم نەگەیشتووەتە هێڵی پەڕینەوەی پیادە لەناو ئەو ئاپۆرایەی کە خەریک بوو کەم کەم لە ئێمە کۆدەبوونەوە، پیاوێک دەرپەڕی و بە خێرایی ڕووەو من هات و دڵنیای کردمەوە کە من دەنیترین تەرەسم و ئەو ناهێڵێت دەست بدەمە یەخەی کابرایەکی داماو کە ماتۆڕسکیلێکی پێیە و ئێستا لە خراپترین حاڵدا گیری خواردووە. ئاوڕم بۆ ئەو چەکدارە دایەوە. لێرەدا بەکارهێنانی وشەی چەکدار ئاماژەیە بە کتێبی سێ چەکداری ئالاکساندەر دۆما کە سێ پاڵەوانی هەیە، دارتانیا یەکێکە لەوان. لە ڕاستیدا هەر نەمبینی و تازە ملم سووڕاندبوو ڕووەو دەنگی ماتۆڕسکیلەکە کە کەوتبووە ئیش. زرمەیەکی توند گەیشتە گوێم. بەر لەوەی حاڵی ببم چی ڕوودەدا، مۆتۆڕ لە ناوا نەمابوو. من گێژ و بێ ئیرادە بەرەو ڕووی داراتانیا هەڵگەڕامەوە. لەو کاتەدا دەنگی بۆقی ماشێنە بارهەڵگرەکان کە لە دوامەوە گیریان خواردبوو، کۆنسێرتێکی نوێیان دەکرد بە ئاسماندا، چونکا چرا سەر لە نوێ سەوز ببوو. لەو کاتەدا کە دەبوو ئەو عەنتەرە عاقڵ بکەم، گێژ و وڕ و ملکەچانە بەرەو ماشێنەکەم گەڕامەوە و ڕۆیشتم. لە ساتی تێپەڕینمدا هەمان ئەو عەنتەرە خوێڕیە سڵاوێکی بە ئاماژەی برۆ بەلەکانزی داماو بۆ کردم کە ئێستاش وا لەبەر چاومە. ئەفەرموویت حیکایەتێکی بێتامە. بێگومان، بەڵام ماوەیەکی زۆرم لە فەرامۆشکردنیدا سەرف کرد و گرنگیەکەشی هەر لەمەدایە، بۆ هەموو ئەمانە عوزورخواهی دەخوازم. هەڵبەتە بێ ئەوەی کاردانەوەیەکم هەبێ لێگەڕابووم لێم بدەن، بەڵام کەس ناتوانێ من بە ترس تۆمەتبار بکا. لە دوو لاوە هێرشم بۆ کرابوو. خافڵگیر کرابووم و هەموو شتێک بە سەرمدا ترشابوو. سەرەڕای ئەوەش هۆڕنی ماشێنەکان وەک نۆیزێک، تەشویشێک منی سەراسیما و ناکاو گیر کردبوو. بەهۆی ئەمانەوە ئەوەندەی بڵێی لە پاراستنی شەرەفدا کورتم هێنابوو، هەستم بە بەدبەختی دەکرد. دیمەنی خۆم هێنایەوە پێش چاو، بێ ئەوەی کاردانەوەیەکم هەبێ، لە ژێر نیگای پڕ سووکایەتی ئەو خەڵکەدا سوار ماشێنەکەم بووم. ئەو خەڵکە زۆرتر لەوە خۆشحاڵتر بوون کە من ئەو ڕۆژە ئەمەم باش لە بیرە. کراسێکی شینی زۆر شیکم لەبەردا بوو، ڕستەی، برۆ بەلەنگازی داماو سەرەڕای هەموو شتەکان بەردێکی قورس بوو لەسەر سنگم. بە کورتی ئەو ڕستەیە لەبەر چاوی خەڵکدا تۆمەتێکی ناحەق بوو بە من. ڕاستە ڕووداوەکە لە کات و ساتێکی تایبەت پێش هاتبوو، بەڵام خۆ هەمیشە کات و ساتێکی تایبەت هەر هەیە. دوای تەواوبوونی ئەم ماجەرەیە ئەوەی دەبوو بمکردایە بە ڕوونی دەهاتە بەر چاوم. خۆمم دەبینی کە بە یەک بۆکسی قایم دەرەتانیان لە پێ خستم. سوار ماشێنەکەم دەبووم. دوای ئەو تەرەسی زەگماک خوێڕیە دەکەوتم، دەیگەیشتمێ و مۆتۆڕەکەیم لە قەراغ جادەکە پێ ڕادەگرت، ڕامدەکێشایە کەنارەوە و لێدانێکی مزرم بە تەواوی حەقی شەرعی خۆی تێدەسرەواند. من ئەم کورتە فیلمەم زیاتر لە سەت جار لە زەینی خۆمدا پاتە دەکردەوە، بەڵام تازە درەنگ بوو. من ناچار تا چەند ڕۆژێک کینە و خەفەتم تەحەمول کرد. عەجیب هەمدیس باران دەبارێ. حەز دەکەیت لە ژێر ساپیتەی ئەو چەرداخانەیا بوەستین؟ ئێ گەیشتبوومە کوێ؟ ئاه بەڵێ، شەڕەف و ئابڕوو. کە ئەو ڕووداوەم دووبارە بە یاد دەهاتەوە پەیم بەوە برد کە لە کۆتایی ڕوانینی من لە بەرامبەر ئەزموونکردنی ڕووداوێکدایە بەرگەی نەگرتووە. ئێستا ئیتر ڕۆشن بوو کە من خەونی ئەوەم لە سەری خۆمدا بەکار هێناوە کە مرۆڤێکی تەواو بم. بونیایەمێک کە دەیەوێ ئەوانی تر هەڵپێچێت هەم لە ڕووی کەسێتی و هەم لە ڕووی پیشەییەوە ئەوا ڕێزداری بنرخێنێ یان ئەگەر باشترت بوێ نیوەی سێردان و نیوەی دێگۆڵ. سێردان، مارسیل سێدان، یاریزانی مشتەکۆڵەی فەڕەنسی و پاڵەوانی کێشی مامناوەندی جیهانە لە نێوان ساڵانی 1916 بۆ 1949. دێگۆڵ، ژەنڕاڵ شارل دێگۆڵ، ساڵی 1890 بۆ 1970. سەرۆک کۆمار لە قۆناغێکی مێژوویی فەڕەنسادا. بە کورتی دەمخواست دەسەڵاتم بەسەر هەموو شتێکدا بشکێت، هەر لەبەر ئەمەش بوو قەد و باڵام دەگرت و لە نیشاندانی کەرامەیی و جەستەمدا زیاتر لە بەهرە مەعنەوییەکانم خۆم دەنواند. بەڵام باشە هەر ئەوەی لەبەر چاوی خەڵکدا شەپازلەیەکم خوارد و هیچم نەکرد؟ ئیتر بۆم نەدەکرا ئەم وێنە جوانە لەسەر خۆم لە زەینمدا هەڵپێچم. ئەگەر من بەو ڕادەیەی کە پاگەندەم دەکرد حەقیقەتدۆست و ماریفەتدۆست بوومایە، ئەو ڕووداوەی کە ئێستا لە یادی تەماشاچییەکان چووەتەوە بۆ من چ گرنگییەکی هەبوو؟ سەرەنجام هێندە خۆم سەرزەنشت کرد کە بێهوودە قەڵس بووبووم، بێ ئەوەی بە کاریگەرییەکانی تووڕەییم بزانم کە چۆن بە ئەنجامێکی پێچەوانە ڕووبەڕووم وەستاوە. لە جیاتی ئەوەی لەو خەونەدا بسووتێم کە تۆڵە بکەمەوە، بچم بکوتم و زاڵ بم. وەک ئەوەی خەونی ڕاستەقینەی من ئەوە نەبووبێت کە هۆشیارترین و میهرەبانترین بوونەوەری سەر ڕووی زەوی بم، بەڵکو هەر کە دەمویست بکوتم لەم و لەو بەهێزتر دەردەکەوتم. جەنابت باش دەزانی کە حەقیقەت ئەوەیە هەر پیاوێکی دانا ئەو وێنایە لە سەری خۆیدا بار بهێنێ کە گانگسترە کە بێ و تەنها بە کردەوە و توندیتیوژی کۆمەڵگا حوکم بکا، کانگستر، چەقۆوەشێن یان شەلاتی. چونکا ئەم کارە بەو ئەندازەیە ئاسان نییە کە حیکایەتە سادەکان لە بارەیانەوە دەیانەوێ پێمان قبوڵ بکەن. لە حاڵێکی وادا ئاسایی پەنا وەبەر سیاسەت دەبات و بە گرووپی توندوتیژەوە پەیوەست دەبێ. ئەگەر لەم ڕێگەیەوە بتوانین دەست بەسەر جیهاندا بکێشێت چ باکێکی بە ئالوودەکردنی ڕۆحی خۆیەتی و بە قەڵسی و بێ بەهایی هەیە. من لە ڕۆحی خۆمدا ئارەزوویەکی شیرینم بۆ ئازار و ئەشکەنجە پەی پێ دەبرد. لایەنی کەم تێگەیشتم کە من تا ئەو جێگەیە لایەنی تۆمەتبار و تاوانباران دەگرم کە لە تاوانی ئەوان زیانێک بە من نەگا. تاوانی ئەو بەدبەختانەیە کە زمان پاراوی دەدا بە من. سەرەڕای ئەوە من قوربانی نەبووم، کاتێ کە خۆم لە جێگەی تۆمەتدا دادەنێم نەک تەنیا بە قەد دادوەرێ، بەڵکوو لەو باڵاتر دەبووم. ئەربابی تووڕە و تاوان لێکراو دەیویست لە دەرێی حەرەمی یاسا تاوانبار لە پێ بخات و بیخاتە سەر چۆک. هاونیشتیمانی ئازیزم، دوای ئەمە بەڕاستی دژوارە کە بونیایم بە شێوەیەکی جددی بۆ خۆشی و پەیامی دادوەری و عەدالەت قایل ببێ و خۆی بە بریکارگری براوەی هەتیو و بێوەژنان بزانێ. ئێستا کە بارانەکە بۆ بە لێزمە ئێمە کاتمان هەیە، دەمەوێ پەیدۆزییەکی خزمەتت بۆ باس بکەم کە کەمێ پاش ئەوە کردم. وەرە لە تاو ئەو بارانە لە سەر ئەم کورسیە دانیشین. چەندین سەدە خەڵکانی پایب بەلێو لێرەدا دانیشتوون و ڕێژنەی ئەم بارانەیان بە سەر هەمان کەناڵدا تەماشا کردووە. وەرە ئەوەی کە دەمەوێ بۆت بگێڕمەوە بڕێ دژوارترە. ئەمجارە قسەکە لەبارەی ژنێکەوەیە. سەرەتا دەبێ بڵێم کە هەمیشە من بەبێ ئەوەی کۆششێکی زۆرم خەرج کردبێ لە پەیوەندی لەگەڵ ژناندا سەرکەوتوو بووم. ناڵێم لە بەختەوەرکردنیاندا سەرکەوتوو بووم یان خۆم لە ڕێگای ئەوانەوە بەختەوەری گەیشتووم، نا تەنیا سەرکەوتوو بووم. بە نزیکەیی هەر کاتێک ویستبێتم بە مەبەستی خۆم گەیشتووم. بیر بکەرەوە. من سەرنجڕاکێش دەهاتمە پێش چاویان، دەزانی سەرنجڕاکێشی چی؟ شێوەیەکە کە لە وەرگرتنی وەڵامێکی نایاب و پرسیارێکی ڕاشکاو کە هێشتا نەکراوە، یانی بە هەمان شێوەی ئەوسای من سەرت سوڕ دەمێنێ. نا پێداگری مەکە. بەو سەر و شکڵەی ئێستامەوە تەواوی گومانەکەی تۆ سروشتییە. ئەفسووس. دوای گەیشتن بە تەمەنێکی دیاریکراو ئیتر هەموو کەس لە ڕوخساری خۆی بەرپرسە. ڕوخساری من؟ بەڵام چ گرنگییەکی هەیە؟ حەقیقەت ئەوەیە لە مندا کەمەندکێشییەک هەست پێ دەکرێ، ئەوەش بە خێر بۆ من دەشکایەوە. لەگەڵ ئەوەشدا من هیچ جۆرە چارەسەرێک بەکار ناهێنم، نیەتێکی تەواو یان تاڕادەیەک پاکم هەبوو. پەیوەندی من لە تەک ژنان سروشتی و ڕەحەت بوو، وەک ئەڵێن سووک و ئاسان بوو. لەم پەیوەندیەدا فڕوفێڵێک لە گۆڕێ نەبوو، هەڵبەتە جگە لەو فریوە ئاشکرایەی ژنان خۆیان بە جۆرێ لە ئەدەب و ئیحترامی دەزانن، من ئەوانم بە قەولی خەڵک خۆش دەویست. بێ ماناییە کە هەرگیز هیچ یەکێکم لەو ژنانە خۆش نەویستبێ. بە باوەڕی من بێ بەهاکردنی ژنان هەمیشە حوکمێکی پووچ و عامیانە بووە. بە نزیکەی هەموو ئەو ژنانەی ناسیومن لە خۆمم بە شایستەتر زانیون. سەرەڕای ئەوەی وەها مەقامێکی باڵایان بۆ قایل بووم کەچی زیاتر لەوەی خزمەتیان پێشکەش بکەم ئەوانم بۆ خزمەتی خۆم ڕاپێچاوە. وەرە سەر لەمە دەربکە. هەڵبەتە عەشقی حەقیقی ئاوارتەیە و لە سەدەیەکدا هەر جارێک یان دووجار ڕوودەدا. ئەوانی تر هەمووی خۆخزی و دڵتەنگی و چەرمەسەرییە. بەهەرحاڵ، من ڕاهیبەی پورتوگالی نەبووم. دڵی من خاڵی نییە لە هەست. ڕاهیبەی پورتوگالی ئاماژەیە بە کتێبی نامەکانی ڕاهیبەیەکی پورتوگالی کە لە سەدەی حەڤدەدا نووسراوە و پێکهاتووە لە پێنج نامەی بەسۆز و عاشقانە، گوایە ڕاهیبەیەکی پرتوگالی بە ناوی ماریا ئەلکافۆرادۆ بۆ ئەفسەرێکی فەڕەنسی بە ناوی کۆنت دۆ شامی کە ئەمی فریو دابوو نووسیویەتی. بە پێچەوانەوە سەر شارە لە موحیبەت، دڵی من خاڵی نییە لە هەست، بە پێچەوانەوە سەرشارە لە موحیبەت، لەگەڵ ئەوەشدا بە ئاسانی دەست دەکەمە گریان، بەڵام گڵکۆی ئەم هەستە گەرمەم هەمیشە ڕوو لە خۆم دەگەڕێتەوە. درۆیە پێت بڵێم قەت عاشق نەبووم. من لە ژیانمدا لایەنی کەم گیرۆدەی یەک عەشقی گەورە بووم. عەشقێک کە هەمیشە من ئامانجی ئەو بووم. لەم ڕووەوە دوایی چەندین گێرمەی خۆ بە دوور گرتن زۆر زۆر خۆم بە چێژێکی شەهوانی گرتەوە و تەنیا ئەمە حوکمی ژیانی عاشقانەی منی دەکرد. من ژنم تەنها وەک بابەتی چێژ و ڕابواردن دەویست و جەستەشم یاریدەی وەها شتێکی دەدام سروشتم لە ئاستماندا ماڵی ئاوا بێ ساتەوەختێکی زۆری خەرج دابوو. ئەو شانازیەی پێ ڕەوا فەرمووبووم کە لە چاو ئاسوودەیی ڕۆحیەکەمدا تۆسقاڵێک بوو. ئاسوودەییەک کە ناتوانم بڵێم لە چێژکێشیەوە بوو یان لە هێزی دەسەڵاتمەوە. دە باشە ئێستا جەنابت دەتەوێ بڵێی کە ئەها دیسان من کەوتوومەتەوە خۆهەڵنان؟ پێداگری تێدا ناکەم، بە تایبەتی لە بابەتێکدا لاف لێ دەدەم کە حەقیقەتی هەیە. من کەمتریش تیایدا هەست بە شانازی دەکەم. ئێستا کە قسە هاتە سەر ئەوە، دەبێ بڵێم لەم مەسەلەیەدا مەیلی شەهوانیم ئەوەندە بەهێز و ڕاستەقینە بوو، ئامادە بووم بۆ ئیشێکی خێری دەخولەکی ئینکاری داک و بابم بکەم. تووش بووبووم، دواتر بە خەستی پەشیمان بووم. بڵێم چی؟ بە تایبەتی بۆ ئیشێکی دەخولەکی ئەگەر دڵنیا بوومایە دوای ئەوە ناکەومە بەیانی. ئیتر ئاوا بوو. هەڵبەتە من هەمیشە پابەندی پڕەنسیپەکانی خۆم بووم، بۆ نموونە، ژنی ناسیاوەکانم کە ڕێزی تایبەتییان لەلام هەبوو، بەو پەڕی ڕاستگۆییمەوە چەند ڕۆژێک بەر لەوە نێوانم لەگەڵ مێردەکانیاندا دەبچڕێ، ڕەنگە من، ئاه، نابێ ئەم هەستە ناو بنێم شەهوانیەت، چونکە شەهوانیەت شتێکی بێ زەروور نییە، لێگەڕێ ئەوە ناو بنێن کەموکورتی جەستەیی، جۆرێ لە بێتوانایی زگماک لە عەشقدا کە جگە لە سێکس چاومان شتێکی تری نابینێت، لەگەڵ ئەوەشدا ئەم کێماسیەم سۆنگەی ئاسوودەیی من بوو، چونکە کە لەگەڵ هێز و فەرامۆشیمدا یەکیان دەگرت و ئازادی منیان فراوانتر دەکرد، لە هەمان کاتدا سەربەخۆیەکی بێ زیانیان پێ دەبەخشیم کە ئەویش بۆ من پیرۆزییەکی نوێی دابین دەکرد. من دەکۆشام تا هەستم نەبێ و لەوەشەوە ڕێگایەکم بۆ خەیاڵپڵاوی بەدەست هێنا. لە ڕاستیدا دڵبەرەکانی ئێمە ئەم تێڕوانینە هاوبەشەیان لە ناپلیۆن دەچێ کە هەمیشە وا دەزانن ئەو کاتەی هەمووان شکست دەخۆن ئەو کاتە سەرکەوتوون. سەرەڕای ئەوانە من لەم بێنەوبەرەیەدا جگە لە مەیلی شەهوانی مەیلێکی تریشم هەبوو، بەزمی قومارکردن. من ژنەکانم وەک یارییەک خۆش دەویست، یارییەک کە لایەنی کەم شتێکی وەک پاکی و میهرەبانی تێدایە. تۆ دەزانی من بەرگەی بێزاری و بێتاقەتی ناگرم لە ژیانمدا تەنها بەها بۆ عەیش و نۆش دادەنێم. هەموو پێڕێ تەنانەت پێڕی دەستەبژێریش خێرا من بە هیلاک دەبن. ئەمە لە کاتێکدا لەگەڵ ژنگەلێک کە خۆشم لێیان هاتووە لە حەیاتمدا لێیان بێزار نەبووم. تۆزێ بۆ من سەختە کە دانی پێدا بنێم. ئامادە بووم دە دانیشتن لەگەڵ حەسرەتی ئەنیشتایندا بگۆڕمەوە بە یەک ژوان لەگەڵ ژنێکی جواندا. هەڵبەتە ئەوەش هەیە کە لە دەیەمین وادەدا لە حەسرەتی دیداری ئەنشتاین یا خوێندنەوەی کتێبی باشدا ئاهم هەڵدەکێشا. جگە لە ماوە ماوەی کورت، ئەگەرنا من لە ژیانمدا باسێک لە خەم لە گۆڕێ نەبووە. چەندین جار لەگەڵ برادەرەکانمدا لەسەر شەقامێک ڕاوەستاوین و لە گەرمەی قسەدا بووین، کە ئەو دڵ و دینەم دەدی لە شەقام دەپەڕیەوە بە شێوەیەکی نەخشەکێشراو من لەسەر ڕێسا یاریم دەکرد، من دەمزانی کە ژنان حەز دەکەن ئیشەکە یەکسەر نەگات بە کۆتایی، یەکەم جار قسە، بە قەولی خۆیان خۆشەویستیان دەوێ، منیش لە پلەی پارێزەرێکدا نەدەچوومە گفتوگۆی کورتەوە، وەک ئەکتەرێکی تازە کاری خۆم نیشان دەدا. ئەزانم چۆن عاشقانە نیگا بکەم، زۆرترین ڕۆڵم دەگۆڕی لە شانۆیەکدا هەر هەمان شانۆیی بوو. بۆ نموونە دیالۆگی من هەڵخەڵەتاندن نازانم یان نازانم کۆتاییەکەی چۆن دەبێ یان بێمانایە، من نامەوێ کەمەندکێشی کەس ببم، ئاخر من ماندوو بووم لە عەشق. ئەم شتانە هەمیشە ئەو دیالۆگانەن کە ئیشی خۆیان دەکەن. یان بۆ نموونە ئەم دێڕە، ڕازێکی خۆشبەختی لە تۆدا هەیە کە هیچ ژنێکی تر پێی نەداوم، ڕەنگە لە ئایندەشدا پێم نەبەخشێ. لە هەموو ئەوانەدا کاریگەرتر ئەوە بوو وتارێکی کورت و چڕم دەدا کە هەمیشە باش پێشوازی لێ دەکرا و دڵنیام تۆش بە دڵت دەبێ. بابەتی ڕاستەقینەی ئەم وتارە بچووکە پێداگرییەکی ئازاراوی و نیشانەی خۆبەدەستەوەدان و ڕەزامەندی بوو لەوەی کە من هیچ نیم، بە زۆریش ناکرێ کەسێ دڵم بداتێ و ژیانی من لە شوێنێکی ترە، بەختەوەریم دابین نابێ، بەختەوەرییەک کە ڕەنگە لە هەموو شتێکی بە باشتر بزانم. بەڵام حەیف کە ئیتر زۆر درەنگە و لە بارەی هۆی ئەم دێڕەوە کە وتوومە قەرەبوو نەکراوەیە من بێدەنگی هەڵدەبژێرم، چونکە دەزانم وا باشترە بەو نهێنیە بچمە گۆڕێ. ئەوسا ئەوەی دەمگوت باوەڕم پێی بوو، چونکە لە هەمان ئەو ڕۆڵەدا دەژیام کە لە ئەستۆمدا بوو لە شانۆییەکی ئاوادا جێی سەرسوڕمان نییە کە یاریکەرەکانی هاوڕێشم دەستیان دەدایە ڕۆڵبینین و نواندن، هەستیارترین دڵبەرەکانم هەوڵیان دەدا تا لە من تێبگەن و ئەم هەوڵەشیان ئەوانی بەرەو خۆ بەدەستەوەدانی غەمگین کێش دەکرد. خەڵک داخی ئەوەیان لێ دەهات کە من لە یارییەک دەزانم و سروشتێکی وەها زەریفم هەیە کە ئەوەی دەمەوێ پێش ئەوەی قسەی لێ بکەم و بێ بیرکردنەوە بۆم دێتە بەردەمم. بەم شێوەیە من لەم گەمەیەدا دوو جار براوە بووم، جارێک لەو حەزەی کە لەوانم هەبوو، جاری دووهەمیش لە عەشقێک کە بۆ خۆمم هەبوو، ئەوەش کە لە هەر سەرکەوتنێکدا توانستی خۆمم بۆ دەردەکەوت. ئەم بابەتە بە جۆرێکی حەقیقەتی هەیە، تەنانەت ئەگەر بڕێک لەوان تەنها چێژێکی ئاسایی بە من ببەخشیبا، هێشتا هەوڵم دەدا هەر چەند جارێ بێگومان بە کۆمەکی مەیلێکی تایبەتی، کە لە ئەنجامی دوورییەوە کاریگەرتر دەبوو، بە جۆرێ دۆستی نهێنی بە دوای خۆیدا دەهێنا. لەگەڵیان پەیمانم تازە دەکردەوە، بەڵام بە تێپەڕینی کات دەمویست بە خۆم بسەلمێنم کە پەیوەندیمان هێشتا هەیە و تەنها بە منەوە پەیوەستە تا ئولفەتی بۆ نوێ بکەمەوە. تەنانەت کارەکەم گەیاندبوو بەوەی سوێند بخۆن جگە لە من لەگەڵ هیچ پیاوێکی تردا پەیوەندی نەگرن، هەتا من بۆ هەتا هەتایە ئەرخەیان بم، بەم شێوەیە لە هیچیان نیگەران نەدەبووم، پێچەوانەی ئەو حەقیقەتە ئاشکرایە، بە زەحمەت دەمتوانی باوەڕ بەوە بهێنم کە ژنێکی دۆستم هەرگیز لەگەڵ کەسێکی تردا نەبێ، بەڵام ئەو سوێندی دەخوارد هەم ئاوی دڵی منی دەدا و هەم ئەوانیشی پابەند دەکرد. ئێستا کە جگە لە من بە کەسی ترەوە پابەند نەبوون، دەمتوانی بڕیاری کۆتاییهاتنی پەیوەندیەکەمیان لەگەڵدا بدەم، چونکە پێچەوانەی ئەمەم بۆ نەدەکرا. سەلماندنی توانا بۆ هەمیشە لەسەر ئەوان جێی خۆی گرتبوو. بە کردەوەش ئەمەم بۆ داهاتوویەکی درێژ گرنتی وەرگرتبوو. سەیرە وانییە؟ کەچی وایە. هاونیشتیمانی ئازیز، هەندێکیان دەپاڕێنەوە خۆشت بوێم، هەندێکی تریان خۆشت نەوێم، بەس بەوەفا بە لەگەڵم. ئەوەی گرنگە ئەوەیە سەلماندنی ئەم توانایە هەرگیز هەمیشەیی نییە، دەبێت لەگەڵ هەر کەسێکدا لەسەرەوە دەست پێ بکەیت، هەر لەوەی کە زۆر دووپات دەبێتەوە بۆی، بە ئاسانی کەمەندکێشی دەکەی، خێرا خێرا بێ بیرکردنەوە قسە دەکەیت و کردەوەی بێ ئیرادەشی بە دواوەدا دێ. ڕۆژێک دێ بێ ئەوەی بە ڕاستی بتەوێ دەبی بە خاوەن. باوەڕ بفەرموو لای هەندێک کەس بوون بە خاوەنی شتێک کە حەزی لێیەتی لە هەموو ئیشەکانی دنیا دژوارترە. ئەمە هەمان ئەو شتە بوو کە ڕۆژێک ڕوویدا و سوودی نییە کە پێت بڵێم. ئەمە ئەو ژنە بوو جگە لەوەش شێوەی پڕ پەژارەیی پڕ تەماوی ئەو منی کەمەندکێش کردبوو بێ ئەوەی بەڕاست شۆڕێک لە مندا بوروژێنێت بێ لە ڕوودامان بڵێم هەمان شێوە کە چاوەڕوانی دەڕۆیشت هیچی دەست نەدەکەوت بەڵام من هەرگیز باوەڕم نەبوو ئەو ژنەی کە ئیتر نەمبینێتەوە لە بیر خۆمم بردەوە. گومانم دەکرد تێبینی هیچی نەکردبێ، تەنانەت باوەڕ ناکەم خاوەنی بۆچوونێکیش بووبێ. بەڵام بەوەشەوە ئەو ڕوخسارە پڕ میواندارییەی ئەو بێ حاڵیەی ئەوی لە لای من لە دونیا جیا کردەوە. لەگەڵ ئەوەشدا چەند هەفتەیەک دواتر بیستم لای کەسێک دەردەدڵی کردبوو، خێرا ئەو هەستەم لەلا دروست بوو کە تا ڕادەیەک فریوم خواردووە، ئەوەندەی من وامزانیبوو بێ خەیاڵ و بێ توانا و بێ بەهرە نەبوو، دواتر شانم هەڵتەکاند و ڕووکەشانە پێکەنیم. تێر بەم مەسەلەیە پێکەنیم. ڕوون بوو کە ئەم ڕووداوە گرنگ نییە. ئەگەر لە هەر بابەتێکی ئاوادا خاکەڕاییت کرد، دەبێ ئاگات لەو ڕێسایە بێ کە ئایا سەرجێیی لە گۆڕێ نییە؟ بەڵام نا، تەنانەت لە تەنهایی هەموو کەسێ حەز دەکا ئیمتیازێکی زیاتر لە خەڵک بەدەست بهێنێ، لە ڕاستیدا لە دژی شانم هەڵتەکاند. چۆن مامەڵەم کرد؟ ماوەیەک پاش ئەوە دیسان ئەو ژنەم بینییەوە. لە ڕاستیدا بۆ ئەوەی شەیدای خۆمی بکەم ئەوەش پێویست بوو کردم. ئەو کارە زۆر قورس نەبوو. ژنان خۆشیان حەز ناکەن زۆر لە شکستدا بمێننەوە. لە هەمان کاتدا ئەو کاتە بەبێ ئەوەی ڕێک ئەوەم بوێت دەست بەکار بووم. تا بە هەر ڕێگایەک بوو پشتی بشکێنم وازم لێ هێنا و دووبارە شوێنی کەوتمەوە. ئاگەیارم کرد لەو کاتەدا و لەو شوێنە و بۆ ئەم ئیشەش دەست نایەن خۆیم بۆ بدا بە دەستەوە. بە هەر حاڵ بە ڕەقی لەگەڵی جووڵامەوە تا پابەندی خۆمم کرد، هەر وەک زیندەوانێک چۆن بە زیندانییەکەی خۆی پەیوەست دەبێ. تا ڕۆژێ لە ژێر بار و ئازاری زۆری کەسێکدا کە من بووم ئەوم هێنابووە ژێر دەسەڵاتی خۆم، ملی کەچ کرد. لەو ڕۆژەدا کەم کەم لێی تەکیمەوە و ئیتر هەر لەبیر خۆمم بردەوە. بەو بێدەنگیە بە ئەدەبەی جەنابتدا، منیش ئەوە پشتڕاست دەکەمەوە کە ئەم ڕووداوە ئەوەندەش دڵگیر نییە. لەگەڵ ئەوەشدا هاونیشتیمانی ئازیزم، تۆش ژیانی خۆت بەبیر بهێنەرەوە، یادەوەریت بپشکنە. ڕەنگە چیرۆکی هاوشێوەی ئەمە بدۆزیتەوە و دواتر بۆم بگێڕیتەوە. من کە ئەم ڕووداوەم دەهێنایەوە بیری خۆم، دیسانەوە دەکەوتمە پێکەنین، بەڵام ئەو پێکەنینە شتێکی تر بوو، کەمێ لەو پێکەنینانە دەچوو کە لەسەر پردی دێزار بیستبووم، بە وتە و بەرگریکردنەکانی خۆم زیاتر لەگەڵ ژناندا پێدەکەنیم، لایەنی کەم لەگەڵ ئەواندا کەم درۆم دەکرد، غەریزە زۆر بە ڕوونی و بە بێ پەردەپۆشکردن لە ڕوخسارمدا دیار بوو، بۆ نموونە، بە ئاشکرا خۆپەرستیتی تێدا دەبینیتەوە، غرور دەبینی، خۆمەزنیت دەردەخەی، لە کۆتاییدا لەم چیرۆکە دڵتەزێنەمدا زیاتر لە ڕووداوە عاشقانەکانی ترم ڕاستگۆتر لەوە بوو کە بیرم لێ کردبۆوە، نیشانم دابوو کە کێم و چۆن دەتوانم بژیم، لەبەر ئەمە دوور لە خۆنواندن من لە ژیانی تایبەتیمدا بەو جۆرە ڕەفتارم کرد کە عەرزم کردن، شایستەتر لە هەموو کاتێ لە سەر لوتکەی دادوەری و بێگوناهیمدا وەستابووم و لانی کەم لە کاتێکدا کردەوەی خۆمم بەرانبەر خەڵک دەبینی، ئیتر نەمدەتوانی لە بەرانبەر حەقیقەت و وجووددا خۆم فریو بدەم. هیچ کەسێک، هیچ کەسێک لە چێژەکانی خۆیدا ڕیاکار نییە. هاونیشتیمانی خۆشەویست، ئەمەم لە شوێنێکا خوێندەوە یان یادم کەوتەوە. وەختێک ئەوەم لەبەر چاو گرت کە لێکدابڕانم بۆ هەتاهەتایی لە ژنێک تا چ ئاستێک قورسە، کێشەیەک کە تا ماوەیەک لە پەیوەندی زۆر و زەبەندەکانمدا لەتەک ژناندا ڕۆحمی دەهێنایە کونەلووتم، ئیتر خۆمم بە نادڵسۆز نەدەژمارد. کاتێک یەکێ لە دۆستەکانم وەکو ئەوەی لە چاوەڕوانی فەتحی ئاوسترلیتزی عەشقی مندا مابێتەوە. ئاوسترلیتز ئاماژەیە بە شەڕێک لە یەکێک لە فتوحە گەورەکانی ناپلیۆن لەم ناوچەیەدا لە چیکۆسلۆڤاکیا، بە ناوی شەڕی سێ ئیمپڕیاتۆریەتیش ناسراوە، تێیدا ناپلیۆن گرنگترین ستراتیژی شەڕی بەکارهێنا کە ئێستا لە فێرگە سەربازییەکاندا دەیخوێنێت. ماندوو دەبووم، قسەی زۆرم دەکرد. ئەوە دڵسۆزیم نەبوو کە منی دەجوڵاند، من بووم دەستبەجێ هەنگاوم هەڵدەگرت. خێرا دەگەیشتمێ. هانکە هانکەم بوو، دڵسۆزی و بەزەیی شیرین بەسەر مندا دەسەپا. لە کاتێکدا خۆم جگە لە ڕووکەش هیچ شتێکی ترم نەبوو بۆی، تەنیا لە ژێر کاریگەری ئەم خۆڕاگرییە کەمێک دەورووژام و لە ترسی ئەگەری لەدەستدانی خۆشەویستییەک زیڕەم دەکرد. هەڵبەتە ئەمە هەر ئەوە بوو کە جارجار وام هەست دەکرد بەڕاستی ئازار دەکێشم. بەوانەشەوە ئەوە بەس بوو دڵبەرێکی یاخی بەڕاستی بڕوا تا من بێ هیچ زەحمەتێک فەرامۆشی بکەم. هەر کاتێکیش بڕیاری گەڕانەوەی بۆ لای من دابێت، من بێ دوودڵی فەرامۆشم دەکرد تا لە مەترسی وازهێناندا جێی بهێڵن. عەشق، یان خۆپەرستی نەبوو کە منی دەوروژاند، بەڵکو تەنیا مەیلی بوون بە خۆشەویست و وەرگرتنی ئەو مافە بوو کە من بە حەقی خۆم دەزانی. وێڕای ئەوە هەر خۆشەویستیەکم بەدەست بهێنایە دیسان حەریفەکەمم فەرامۆش دەکرد، دیسان چاک دەبوومەوە و دڵشاد دەبووم و خۆشەویستیم دەکرد. ئینجا سەیر بکە. من لەو ساتەدا کە ئەو ئەشقەم بەدەست دەهێنا قورساییم هەست پێ دەکرد. کە بێتاقەت دەبووم دەمگوت باشترین چارەسەر بۆ کەسێک کە پەیوەندی لەگەڵ مندا دروست دەکات مەرگە. ئەم مەرگە لەلایەک پەیوەندی ئێمەی بۆ هەمیشە جێگیر دەکرد و لەلایەکی تریشەوە کۆت و پەیوەستبوونێکی دەخستە ئەستۆی ئەو. بەڵام. خۆ ناکرێ ئارەزووی مەرگی ئەو هەموو عالەمە بکەین یان دواجار بۆ چێژ بردن لە ئازادییەکەی کە بە هیچ ڕێگایەکی تر نایەتە دی تاق لەو خەڵکە ببڕین. ئازیزم هەست و عەشقێک کە بۆ خەڵک هەمە پێچەوانەیە ئەم ئەندێشەیە دەگەڕێ. لەم پەیوەندیە قووڵەدا تەنیا هەستێکی قووڵ کە دەیدات بە من ئەمەگناسی بوو. بەم مەرجە هەموو شتێک باش دەڕۆیشت و لەو پەڕی ئەرخەیانیمدا لێی دەگەڕان من ئازاد بێم و بڕۆم. هەرگیز لەگەڵ هیچ ژنێکدا میهرەبان نەبووم کە لە جێگای ژنێکی تردا ڕاکێشابێت. ئەو دیارییەی لە ژنێکی پێشوو وەرم گرتووە بە سەر هەموویاندا بسەپێنم. ئەوسا هەرچەندە ڕووکەشی من ئاڵۆز بوو، ئەنجامێک کە لەوە بەدەستم دەهێنا ڕۆشن بوو. من هەموو خۆشەویستیەکانم لە چواردەوری خۆم کۆکردەوە تا هەر کاتێک کە بیەوێ بەکاریان بهێنم بە دانپێدانانی خۆم. من بە تەنیا مەرجێک دەتوانم بژیم کە هەموو بوونەوەرانی سەر زەوی یان زۆرینەیان بە دەوری مندا بخولێنەوە. بوونەوەرانی هەمیشە نەبوو بێبەش لە ژیانێکی سەربەخۆ، ئامادەباش بۆ ئەوەی هەر ساتێک وەڵامی من بدەنەوە و لە دواجاردا بوونەوەرگەلێکی بەتاڵ و هەتاڵیان لێ دەربچێت تا ڕۆژێک من بەسەریاندا بێمەوە و بە نووری خۆم ڕۆشنیان بکەمەوە. ئینجا بۆ ئەوەی من ژیانێکی بەختەوەرانە بژیم، دەبێ کەسانێک کە هەڵم بژاردوون نەژین، دەبێ ئەوان جار جار بە پێی ئارەزووی من بگۆڕێن. ئاه! زۆر دۆستانە باوەڕ بفەرموو لە گێڕانەوەی ئەمەدا هیچ خۆ سەپاندنێک نانوێنم، کە دەکەومە بیری ئەو زەمانە هەموو شتێکم دەویست بێ ئەوەی خۆم شتێک بدەم، کە بوونەوەرگەلێکی زۆرم لە خزمەت خۆمدا ڕاگرتبوو، وەک ئەوەی لە بەفرگر هەڵم گرتبێت تا هەر کاتێک ویستبێتم لەبەر دەستمدا بن. نازانم ئەو هەستەم شەرم نییە؟ هاونیشتیمانی ئازیز، ئایا شەرم بڕێک سووتێنەر نییە؟ بەڵێ. لەو حاڵەتەدا ڕەنگە هەمان هەست یان یەکێ لەو هەستە گاڵتەجاڕیانە بێ کە پەیوەستە بە شەرەفەوە. بەهەرحاڵ، وابزانم ئەو هەستە دوای ئەو ڕووداوەی کە بەردەوام لەبەر چاومە منی داگیر کردووە، ڕووداوێک پێچەوانەی هەوڵ و هەڵبژاردنم لە بونیادنان و دروستکردنی. ئومێدەوارم جەنابتان نرخ بۆ ئەوە دابنێن کە ئیتر ناتوانم لەوە زیاتر گێڕانەوە دوابخەم. ئەوە بارانەکە خۆشی کردەوە. مەرحەمەت بفەرموو تا ماڵەوە بمگەیەنە. من خراپ ماندووم. لەوە ناکەوتم. لەوەی کە بیر دەکەمەوە ئێستا بڵێم، بەڵام نا. بۆ ئەوەی کە پەیم پێ بردووە بڵێم چەند وشەیەک بەسە. لە دوای ئەوە بۆ زیاتر بڵێم. بۆ ئەوەی لە مەسەلەکە تێبگەیت. قسە ڕازاندنەوە بە دەردم ناخوات. ڕووداوەکە ئاوهایە. شەوێکی مانگی نۆڤەمبەری دوو یان سێ ساڵ دوای ئەو شەوە هەستم کرد دەنگی پێکەنینێک لە دوامەوە ژنەف بە ڕێگای پردی ڕۆیاڵدا بەرەو لای کەناری چەپی ڕووبارەکە ڕوەو ماڵەوە دەڕۆیشتم. پردی ڕۆیاڵ پردێکە لەسەر ڕووباری سێن لە پاریس کە ئەم پەڕ و ئەو پەڕی شارەکە پێکەوە دەبەستێتەوە. سەعاتێک پاش نیوە شەو بوو، بارانێک ڕیز بە ڕیز، یان جوانترە وا بڵێم بارانێک لە وردیلەی ساردی تەم دەباری و ڕێبوارە کەمەکانی پەراوگەندە دەکرد. من تازە ئەو دولبەرەم جێ هێشتبوو، بێگومان لەو ساتەدا ئەو نووستبوو. لەو شەقامەدا دڵم بەو پیاسەکردنە خۆش بوو، کەمێک سڕ بووبووم، خوێنێکی زوڵاڵ وەک ئەو بارانەی دەباری لە لەشمدا دەجما. لەسەر پردەکە پەیکەری کەسێک بەسەر محاجەرەکاندا چەمیبووەوە، وا دەهاتە پێش چاوم کە لە ڕووبارەکە دەڕوانێ. لە ڕۆیشتن بەردەوام بووم. کە نزیکتر بوومەوە، ژنێکی گەنجی باریکەلەم لە کراسێکی ڕەشدا دی. لە نێوان پرچی ڕەش و یەخەی پاڵتۆکەیدا تەنها پشتە ملێکی ناسکی تەڕی یەک بە خۆی منی بۆ لای خۆی ڕادەکێشا. بەڵام من دوای ساتێک دوودڵی بەردەوام بوومەوە لە ڕۆیشتن و لە کۆتایی پردەکەدا شەقامی سان مێشێلم بەرەو ماڵەکەم کە کەوتبووە ئەو ناوەوە گرتەبەر. نزیکەی 50 مەترێک ڕۆیشتبووم و نەڕۆیشتبووم کە شڵپەی کەوتنە ئاوێکم 20. دەنگێک دوای ماوەیەکی زۆر لە بێدەنگی ئەو شەوە ترسناکە هێشتا لە گوێمدا زایەڵە دەکات، لە جێی خۆم مێخە کوت بووم و چەقیم، بەڵام ئاوڕم نەدایەوە. دروست لەو کاتەدا هاوارێکم 20 کە چەندین جار دووبارە بووبووەوە، سەرەو خوار بە درێژایی ڕووبارەکە گرتیەبەر و لەپڕ بێدەنگ بوو. وا هەستم دەکرد ئەو بێدەنگیەی بەدوای ئەوەدا هات چەق بەستووە و بێکۆتایی بوو. ویستم ڕابکەم، لە جێگای خۆم نەجووڵام. دەلەرزیم، وابزانم هۆیەکەشی ئەو سەرما زۆرە بوو. بە خۆمم دەوت کە دەبێ بە خێرایی دەستبەکار بم و هەستم دەکرد لاوازییەکی بێ بەرگری بەسەر جووڵەمدا زاڵە. بیرم نییە. کە لەو کاتەدا بیرم لە چی دەکردەوە، زۆر دوورم. تازە درەنگە. درەنگە شتێک لەم بابەتە نەیابووبێت. بێ جووڵە هەر وا گوێم هەڵخستبوو. پاشتر بە ژێر بارانەکەدا بە هەنگاوی کورتتر لەوێ دوور کەوتمەوە و ئیتر لای کەس باسم نەکرد. ئەوە گەیشتین. ئەمە ماڵەکەمە. پەناگەکەی من. سبەینێ؟ بەڵێ، هەرچۆنێ تۆ پێت خۆشە. من بەو پەڕی تاسەوە جەنابت بۆ دوورگەکەی مارگن دەبەم. دوورگەی مارگن دوورگەیەکە لە نیوە دوورگەی زویدرزە. جەنابت لەوێ زویدرزە دەبینیت. قەرارمان سەعات یانزەیە لە مەکسیکۆ سیتی. وتت چی؟ ئەو ژنە، ئاه، نا نا نازانم، بەڕاستی نازانم. بەیانی ئەو شەوە و ڕۆژەکانی دواتریش ڕۆژنامەکانم نەخوێندەوە. بیسەرانی خۆشەویست هاتینە کۆتایی بەشی دووەم لە کتێبی کەوتن لە نووسینی ئەلبێرت کامۆ بە هیوای سوودێکی باش و کەشێکی ئارام بۆ هەموو لایەک. بیسەرانی ئازیز و خۆشەویست هاتینەوە لاتان بۆ خوێندنەوەی بەشی سێیەم لە کتێبی کەوتن نووسینی ئەلبێرت کامۆ لاپەڕە 95. بڕوانە ئێرە دەڵێی ئاوایی بووکەڵەکانە، ئەتۆش پێت وانیە؟ هەڵبەتە لە دیمەنی جوانی کەم نیە، بەڵام دۆستی ئازیزم من تۆم بۆ نیشاندانی دیمەنی جوان بۆ ئێرە نەهێناوە، هەموو کەسێ دەتوانێ تۆ بۆ تەماشاکردنی ئەم کڵاو بەسەر و کەوش دارین و ماڵە ڕازاوانە بێنێ کە لێرەدا ماسیگرەکان لە بۆنی ڕۆنی قرچاودا جگەرەی تیابا بادەدەن. بە پێچەوانەوە من لەو کەسە دەگمەنانەم کە دەتوانم ئەو شتەی بە ڕاستی گرنگە من ئەوەت نیشان بدەم. ئەوە گەشتینە بەنداوەکە. دەبێ لێرەدا بە قەراغیدا تێبڕین تا ئەوەندەی دەکرێ خۆمان لە بینینی ئەو ماڵانە بپارێزین کە لە پێویست زیاتر جوانن. تکا دەکەم با لێرە دانیشین. تۆ ئەڵێی چی؟ تەماشاکە، ئایا ئەمە جوانترین دیمەنی بینراو نییە؟ سەیر بکە، لە دەستی چەپمانەوە ئەو بەرزاییە خۆڵەمێشییەی کە لێرە پێی دەڵێن گردەلم و لە دەستی ڕاستمانەوە ئەو بەنداوە ڕەساسییە لەبەر پێماندا کەناری پڕ لە چەوی شین و لە بەرامبەرماندا دەریا بە ڕەنگی گوڵە کێوییەکانی و تەنیشتی ئاسمانی بێ سنووریش کە عەکسی ئاوی مردووی تێدا دەلەرێتەوە. هەر بەڕاستی دۆخێکی گەرم و شێدارە. هەرچی شت هەیە مینا گورزە هێڵێکی ئاسۆیی خاڵییە لە هەردوو درەوشانەوەیەک و بۆشایی بێ ڕەنگ و ژیانێکی مردوو. باشە ئەو جیهانە بەرەو تەواوبوون ناچێ؟ نەبوونێک کە بە چاو هەستی پێ دەکرێ؟ کەسی لێ نییە و باشتریشە کە لێی نییە. تەنیا من و تۆین لە بەرامبەر زەویدا. ئاخر چۆڵە و کەسی تێدا نەماوە. ئاسمان زیندووە. تۆ ڕاست دەفەرمووی دۆستی ئازیز. ئاسمان تاریک دادێ، دوایی دەقڵیشێ، قادرمەی هەوا دەخاتە سەر گازەرەی پشت و دەلاقە لە هەور کڵۆم دەدات. ئەوە کۆترەکانن. ئەرێ سەرنجت داوە؟ ئاسمانی هۆڵەندا ملیۆنەها کۆتری تێدایە. ئەو کۆترانە هێندە بەرز دەفڕن لە حوکمی چاودا نین. تەقلە لێ دەدەن و بە تەکانێک لە شەقەی باڵ دەدەن و لە ئاسمانی خۆڵەمێشیدا خۆیان دەدەنە دەست با. کۆترەکان چاوەڕێ دەبن. ئەوان تا ساڵ تەواو دەبێ چاوەڕێ دەبن. بە سەر زەویدا دەسووڕێنەوە و تەماشا دەکەن. دەیانەوێ بنیشنەوە. بەڵام جێیەک نییە لێی بنیشنەوە جگە لە کەناڵ و دەریا و ئەو سەربانانەی تابلۆیەک لە دووکەڵەکانی ئەم ناوچەیان پڕ کردووە. ئەو کۆترانە سەرێک شک نابەن لەسەری بنیشنەوە. لێم تێناگەیت. دەزانم ماندووی. جاری وا هەیە هەر قسە دەکەم. زەین ڕوونی و مێشکە باشەکەی جارانیشم نەماوە کە هاوڕێکانم لە مەدحیا چاوانیان پڕ دەبوو لە ئاو. کە ئەڵێم هاوڕێکانم دەمم ڕاهاتووە. ئەگینا ئیتر هاوڕێم نییە. هەر شەریکە بەشی تاوانم هەیە. ئەوانە ڕەگەزی مرۆڤن. لە نێوان ڕەگەزی مرۆڤدا تۆ یەکەم کەسی. هەمیشە ئەوەی ئامادەیە بە یەکەم کەس لە قەڵەم دەدرێ، نازانم کەس هاوڕێی من نییە. ئاسانە، ئەو ڕۆژە ویستم خۆم بکوژم. ئەو شتەم بۆ ڕوون بووبەوە دەمویست فریویان بدەم یان بە شێوەیەک ئاگاداریان بکەمەوە. بەڵام دەمویست کێ ئاگادار بکەمەوە؟ لەوانەیە هەندێکیان پێیان سەیر بایە و دواییش کەس پێی وا نەبا کە بۆ خۆکوشتنی من ئاگادار کراوەتەوە. ئەو ساتە حاڵی بووم کە من هیچ هاوڕێیەکم نییە، سەرەڕای ئەوەش گەر هەمبا لەوە باشتر نەدەبوو کە هەمن. ئەگەر بمتوانیایە خۆم بکوژم و بشمتوانیایە سەر و چاویان دوای خۆم ببینم، بەڵێ بەو شێوەیە ئەو زەحمەتەی دەهێنا. بەڵام هاوڕێ ئازیز! قەبر قووڵ و تاریک و تابووت ئەستوورە و لەو دیو کفنەوە کوا هیچ دەبیندرێ بە چاوی ڕۆح؟ بەڵام ئەگەر ڕۆحێک هەبێ و ئەگەر چاوێک لە گۆڕێ بێ، بەڵام هەر ئەوەیە و کەس دڵنیا نییە، هەرگیز دڵنیا نییە. ئەگەر نا ڕێیەک بۆ ڕزگاربوون هەر دەبوو. بونیایەم دەتوانێ هەرچۆنێ بێ کارێکی وا بکا بە هەند لێی وەربگرن. خەڵک سەیرن. هەتا نەمریت نازانن تۆ چیت لە دڵدا بووە. چەند ڕاستگۆ بوویت، لە چ ژان و ئازارێکدا ژیاوی. هەتا زیندووی بە گومانەوە سەیری دەکەن. وای دادەنێن کە تۆ تەنیا شیاوی دوودڵیەکەی ئەوانی. کەوابوو ئەگەر لەوە دڵنیا بای کە دەتوانی سەیریان بکەیت، ئەو کاتە خۆکوشتن ئەو زەحمەتەی دەهێنا. خۆکوشتن تەنها بۆ ئەوەیە سەرسامیان بکەیت و ئەو شتەیان بۆ بسەلمێنی کە ئەوان بڕوای پێ ناکەن، بەڵام تۆ خۆت دەکوژی، ئیتر ئەوان بڕوات پێ بکەن یا نەکەن بە دەردی چی دەخوات؟ خۆ لێرە نابی تا سەری سوڕماو و هەستی پەشیمانی لە چاویاندا ببینی کە ئەویش ئەوەندە ناخایەنێ. لە دواییشدا وەک ئەو ئارەزووەی لە دڵی هەموواندایە لە ڕێوڕەسمی ناشتنەکەی خۆتدا بەشداریت بکردایە بۆ ئەوەی ژیانت جێی گومان نەبێ، ئەبێ نەبێت؟ سەرەڕای ئەوەش وا باشتر نییە هەر بەو جۆرە بێ؟ ئێمە بە خەمساردی ئەوان زۆر دڵمان تەنگ دەبێ. ئەو کچەی باوکی نەیهێشتبوو شوو بە خوازبێنی کەرە قۆزەکەی بکا وتبووی حەقتان لێ دەکەمەوە، پاشتر خۆی کوشت. بەڵام حەقی نەکردەوە. باوکەکەی شێت و شەیدای ڕاوەماسی بوو. سێ هەفتە دواتر گەڕایەوە ماڵەوە. خۆی وتەنی بۆ ئەوەی ڕووداوەکە لە یاد بکات و کردبووشی. ڕاستییەکە ئەوەیە ئەگەر وای نەکردبا سەیر دەبوو. پیاو وا دەزانێ بە مردنی خۆی ژنەکەی عاقڵ دەکا، کەچی ئازادی زیاتری دەداتێ. کەواتە هەر وا باشترە هیچ لە دوای خۆت نەبینی. ئینجا ئەو قسانەی دەیخەنە شوێنت، ئەو بیانوانەی بۆ مەرگی تۆ دەیهێننەوە بۆ نموونە بۆ مەرگی من لە ئێستاوە گوێم لە دەنگیانە کە دەڵێن ئەوە بۆیە خۆی کوشت تاقەتی ئەوەی نەبوو. ئاخ دۆستی ئازیزم خەڵک لە داهێناندا چەند هەژارن. لایان وایە بوونیان تەنیا لەبەر یەک هۆی خۆکوژییە، بەڵام لەبەر دوو هۆ. نا، ئەوە بەسەریاندا ناچێ. کەوابێ سوودی چییە بونیادەم خۆی بکوژێ و خۆی بۆ ئەو وێنەیە بکات بە قوربانی کە داخوازێ بە کوشتن لە پاش خۆی جێی بهێڵێ؟ گەر بمرم بە فرسەتی دەزانن بیانووی لابەلا و گەمژانە بۆ مەرگەکەت داتاشن. دۆستی ئازیزم، مردووەکان لە نێوان بیرچوونەوە و سوودلێوەرگرتندا دەبێ یەکێکیان هەڵبژێرن. زەحمەتە کەس پەی بە هزر و ڕاستەقینەی ئەو خەڵکە ببا. پاشتر با بچینە سەر بابەتەکەی خۆمان. من ژیانم خۆش دەوێ. هەر ئەوەش خاڵی لاوازیمە. ئەوەندەشم خۆش دەوێ لە ژیان بترازێم چاوم هیچی کە نابینێ. داتوانییە ئەو چاوبرسیەتیە بۆ ژیان شتێک لە ڕەشۆکیەتی کۆنەپەرستانەی تێدا بێ؟ دەوڵەمەندەکان ناتوانن خۆیان ببینن مەگەر مەرگ مەودایەک لە خۆیان دوور بکەنەوە ئینجا لە خۆیان بڕوانن خۆ ئەگەر پێویستیش بکا خۆیان لەسەر ئەمە دادەنێن وایان پێ باشە بشکێن و نەچەمێنەوە بەڵام من دەچەمێمەوە چونکە خۆمم خۆش دەوێ بۆ نمونە دوای هەموو ئەو شتەی بۆم باس کردی لات وایە من چیم لێ هات؟ لە خۆم بێزار بووم؟ چۆن؟ بە تایبەتی لە خەڵک بێزار بووم. دیارە من خۆم دەمزانی چ عەیبێکم هەیە و خاڵی لاوازم چییە و خەفەتیشم پێی دەخوارد. لەگەڵ ئەوەشدا پێداگرییانە لە بیری خۆمم دەبردەوە. بە پێچەوانەشەوە دادگاییکردنی خەڵک هەروا لە دڵمدا بوو. دەزانم ئەو قسەیەت بەلاوە سەیرە. ڕەنگە شتێکی ژیرانە بێ بەلاتەوە. بەڵام بابەتەکە ئەوە نییە ژیرانە بین یان نەبین. بابەتەکە ئەوەیە بە هێواشی بە نێوانیاندا بێین و ئاخ، بەڵێ بابەتەکە ئەوەیە لە هەڵسەنگاندنی خۆبوێرانەی خۆمانەوە دادوەری نەکەین. ناڵێین سزا نەمانگرێتەوە، چونکە سزا لە دادوەریکردن خۆشترە. ئینجا ناوێکیش هەیە کە بێتاوانیمان دەسەلمێنێ، داماو. نا بە پێچەوانەوە، بابەتەکە ئەوەیە نەهێڵین دادوەریمان لەسەر بکرێ و خۆمانی لێ بپارێزین. بەڵام ئەمڕۆ ئەوە ئاسان نییە، ئێمە بۆ دادوەریکردن هەموومان حازرین، گەر گومانت لە قسەکەم هەیە لە مانگی هەشتدا بچۆرە میوانخانەی هاوینە هەوارەکان کە خەڵکی چاکەکاری وڵاتی مە بۆ بەباردانی خەم و پەژارەکانیان لەوێ کۆدەبنەوە، جا گوێیان بدەیە و بزانە باسی چی دەکەن. ئەگەر بەوەش باوەڕ ناکەیت کەڵە نووسەرەکانی ئەمڕۆمان بخوێنەرەوە. یان خێزانەکەی خۆت بهێنەرە بەر چاوت زۆرت لە بارەیانەوە چنگ دەکەوێ. دۆستی ئازیزم با بیانوویەکی چەند بچووکیش بێ نەیدەنێ دەستیان تا ئێمەی پێ دادوەر بکەن ئەگینا لت و پەتمان دەکەن. ئێمە دەبێ وەک ئەوانە بجوڵینەوە کە ئاژەڵە کێوییەکان ماڵی دەکەن. دەستەمۆکار، ئەگەر نەگبەتی بیگرێ و بەر لەوەی بچێتە قەفەسەوە لەگەڵ شێر و پڵنگەکاندا، دەموچاوی خۆی بە نەشتەر خوێناوی بکا، چ ژەمێکی بە تامی بۆ ئاژەڵە دڕندەکان ساز کردووە. من لە پڕ لەمە تێگەیشتم، ئەو ڕۆژە ئەوەم بە خەیاڵدا هات کە نەکا شیاوی پێداگرتن نەبووبێتم. لەو ساتەوە تا ئێستا ئەم تەمی گومان و بێ باوەڕیەم نەڕەویوەتەوە. من هەرچەندە تا ئێستا چەند دڵۆپێک خوێنم لۆ ڕۆیشتووە، بەڵام هەر باشترە لەوەی سەرتاپام خوێن بێ و ئەوان خێرا قووتم بدەن. پەیوەندی من لەگەڵ خەڵکی سەردەمی خۆم ڕووکەش ئاوا بوو. سەرەڕای ئەوەش درزێکی تێکەوتبوو کە هەستت پێ نەدەکرد. هاوڕێکانم نەگۆڕابوون. هێشتا پەسنی ئەو ڕێک و پێکیەتەی منیان دەکرد. بەڵام من تەنها ئەو شێواویەم بەدی دەکرد کە ناخمی تەنی بوو. لام وابوو لاواز بووم و کەوتوومەتە بەر ڕەحمەتی چەقۆی تیژی تۆمەتی خەڵک. خەڵک، لەبەر چاوم ئیتر ئەو بیسەرە بەڕێزانە نەبوون کە من خووم پێوە گرتبوون. ئەوان ئێستا وەکوو دادوەر لە بەرامبەر من دانیشتوون. لەو کاتەدا تێگەیشتم کە شتێک لە ناو مندا شیاوی ئەوە بوو بکرێ. تێگەیشتم ئەوانیش توانایەکیان بۆ دادوەریکردن تێدایە کە ناتوانن خۆیانی لەبەر بگرن. بەڵێ ئەوان هەر وەکوو جاری جاران لەوێ بوون، بەڵام پێکەنینێکی مەخسەرە ئامێزانە و پێکەنینێ باشترە بڵێم پێم وابوو تووشی هەر کەسێ دێم بە زیرەکی و شاراوەییەوە سەیرم دەکا. تەنانەت ئەو کاتانەشی خۆیان وا نیشان دەدا کە پشتگوێم دەخەن. جارجارێکیش کە دەچوومە شوێنە گشتییەکانەوە لە خۆڕا هەڵدەنووتام و تەنانەت جارێکیش زرم بە عەردێدا کەوتم. ئەو فەڕەنسییە لۆژیکیە دیکاریتیەی لە ناو مندایە بە هۆش خۆی هاتەوە و ئەو ڕووداوانەی خستە ئەستۆی قەزاوقەدەر، واتا خودا. بەڵام بەدگومانییەکە لە ناخی مندا هەر نەڕەوییەوە. وەختێک بە خۆمم زانی ئیتر زەحمەت نەبوو بۆم ڕوون بێتەوە کە دوژمندارم. بەر لە هەموو شتێ لە پێشەکیمدا و دواییش لە ژیانی ڕۆژانەمدا لەگەڵ خەڵک. بەشێکیان لەبەر ئەوەی کۆمەکم کردبوون و بەشێکیان لەبەر ئەوەی دەبوو خزمەتیان بکەم. بە گشتی هەمووان ئەو سروشتەیان هەبوو من بێ ئەوان زیاد لە پێویست پێی دڵتەنگ دەبم. لێم ڕوون بوو، بەڵام نەمدەزانی بۆچی لەناو خەڵکێکدا کە زۆر کەم دەمناسین یان هەر نەمدەناسین دەبوو دوژمنم هەبێ. ئەوە هێجگار ناخۆش بوو. من هەمیشە سەیری ساویلکەییەکانم دەکرد کە چەند نموونەیەکم بۆ باس کردی. لام وابوو ئەو خەڵکە لە خۆیانەوە و لە دوورەوە دادوەری دەکەن و نامناسن. لام وابوو گەر بمناسن ناتوانن خۆشیان نەوێم، بەڵام وا دەرنەچوو. بە تایبەتی خەڵکانێک ڕقیان لێم بوو دوژمنایەتیان دەکردم کە لە دوورەوە دەیانناسیم و من هەر نەشم دەناسین. ڕەنگە وایان زانیبێ ژیانێکی خۆش و ئارامم هەیە و لە بەختەوەریدا تەپوتل دەکەم. ئەم تاوانە بۆ لێخۆشبوون نابێ. حاڵەتی سەرکەوتن ئەگەر بە شێوەیەکی تایبەتی دەربکەوێ دەتوانی کەریش هار بکات. لە سەرێکی تریشەوە ژیانی من تا ڕادەی تەقین پڕ بوو. بە هۆی کەمکاتیمەوە ئەو خەڵکەی دەستپێشخەریان دەکرد ببنە هاوڕێم ڕەتم دەکردنەوە. دوایش هەر لەبەر ئەمە وەڵام نەدانەوەکەی خۆمم لە یاد دەکرد. بەڵام ئەوانەی ویستبوویان ببنە هاوڕێم و برادەرم و خۆ ژیانیان وەک من پڕ نەبوو. هەر بۆیەشە خۆ بواردنەکەی منیان لە یاد نەدەچۆوە. گەر بمەوێ تاقە یەک نموونە بهێنمەوە دەبێ بڵێم هەر ئاوهاش بوو کە دواجار ژنەکان خراپ لە سەرم دەکەوتن. ئەو کاتەی بۆ ژنانم تەرخان دەکرد نەمدەتوانی بۆ پیاوانی تەرخان بکەم و ئەوانیش هەمیشە لەو تاوانەم خۆش نەدەبوون. چۆن دەکرا ئەو کێشەیە لە کۆڵ خۆم بکەمەوە؟ خەڵک تەنیا ئەو کاتانە دەهێڵن بەختەوەر بی گەر بە حوسن و ڕەزای خۆت بەختەوەرییەکەتیان لەگەڵدا بەش بکەی. بەڵام بۆ ئەوەی زۆر بەختەوەر بیت پێویست ناکا زۆر ئاگات لە خەڵک بێت. هیچ ڕێگایەکی ترت نییە یان بەختەوەربوون و دادگایی کردن یان بەدبەختی و بێگوناهی دانان. سەبارەت بە منیش ناحەقیەکە زۆر لەوە گەورەتر بوو. من بە تاوانی بەختەوەرییەکانی پێشوو حوکم درابووم. سەردەمانێکی زۆر بەو وەهمەوە ژیابووم و کە هەمووان لێی ڕازین. لە کاتێکدا لە شەش لاوە دادوەری و پلارم بەسەردا دەباری. ڕۆژێک کە بە مەترسیەکەم زانی چاوم کرایەوە. لە چاوتروکانێکدا چی نەگبەتی هەیە بەسەرمدا ڕژا و بڕستم لێ بڕا. ئیتر ئەو کاتە هەموو دنیا بە من پێکەنی. ئەوە ئەو شتەیە کە هیچ کەسێ جگە لەو کەسانەی کە ناژین یانی عەقڵەکان خۆی لەبەری ناگرێ. دەبێ تەنها بە ناموحتەرەمیش بەرپەرچیان بدەیتەوە. بۆیە خەڵک لەبەر ئەوەی خۆیان دادوەری نەکرێن پەلەپڕوسکێیانە بۆ دادوەریکردنی ئەوانەی تر بە تەمای چین لەمە. بونیادەم لە کاتێکی وەهادا تاقە بڕێک بە مێشکیدا بێت هەر وەکو ئەوەی لە گەوهەرە ڕۆحیەکەوە سەرچاوەی گرتبێ ئەوەیە کە خۆی بە بێگوناه دانێ. لەم بارەیەوە هەموومان وەک ئەو کابرا فەڕەنسیە واین کە لە بۆخنواڵدا سوور بوو لەسەر ئەوەی ناڕەزایەتیەک بدا بەو چاودێرە جوولەکەیەی کە وەک خۆی دیل بوو. بوخنواڵد یەکێک لە گەورەترین کامپی کوشتن و کاری زۆرەملێی نازیەکانە کە جوولەکەکان و کەمەنەتەوەکانی تری تێدا ئەشکەنجە دراوە. لەم ئۆردوگایەی بۆخنواڵدا 56,000 کەس کوژراوە. ناڕەزایەتی چاودێرەکە و هاوڕێکانیش دەستیان کرد بە پێکەنین وتیان، برادەر سوودی نییە، لێرە لەسەر هیچ شتێک ناڕەزایەتی دەرنابڕدرێ. ئەو کابرا فەڕەنسیەش دەیگوت، سەیر بکە وەزعەکەی من تایبەتە ئاخر من بێتاوانم، هەموومان لە وەزعێکی تایبەت و بەخۆمانداین و دەمانەوێ داوای شتێ بکەین. هەموومان دەمانەوێ بە هەر نرخێ بێ بێتاوان بین، تەنانەت بۆ ئەو ویستە گەر پێویستی کرد خوا و مرۆڤایەتیش تاوانبار بکەین. گەر یەکێک بە تێکۆشانی خۆی و زیرەکییەکەی یان دڵفراوانییەک بنوێنێت و تۆ دەستخۆشی لێ بکەیت، کۆڵێ پێی خۆش دەبێ. بەڵام ئەگەر لە دەستخۆشییەکەتدا پێی بڵێی تۆ ئەمە چاکەیە و هەر لە خوێنتدایە، ئیتر شاگەشکە دەبێ، دەفڕێ، لە بەرامبەریشدا گەر بە تاوانبارێک بڵێی تۆ سەرچاوەی تاوانەکە لە کەسێتی و لە ناختدا نییە، بەڵام بەهۆی هەلومەرجێکەوە ئەوەت لە دەست قەوماوە، ئەوا یەک دونیا مەمنوونت دەبێ. تەنانەت کە تۆ بەرگرینامەکەت لەو پێشکەش دەکەیت، ئەو ڕێک لەو ساتەدا دەست دەداتە پڕمەی گریان. بەوەشەوە باشی و لێهاتوویی و سروشت هیچ کات شایانی بەرزنرخاندن نییە. هەروەک چۆن بەرپرسیارێتی ئەو تاوانبارەی لە ناخیدا تاوانبارە کەمتر نییە لەوەی بەهۆی هەلومەرجێکەوە تاوانبار بووە. بەڵام ئەو فێڵبازانە داوای بەخشین دەکەن، واتە خۆ دەرکردن لە ژێر باری بەرپرسیارێتیدا. بێشەرمانە هەلومەرجی تایبەت دەکەن بە بیانووی تاوانەکانیان، تەنانەت ئەگەر زۆر نەگونجاو دوور لە ڕاستیش بێ. گرنگ ئەوەیە بێتاوان بێت و گومان نەکرێ لەو فەزیلەتەی کە لە دایکبوونیەوە پێی بەخشراوە و کەم و کورتیەکانی وەکو ڕووداوێکی تیژتێپەڕ و شتێکی کاتی سەیریان بکرێ. پێشتر عەرزم کردی مەسەلەکە هەر ئەوەیە دادوەریکردن لە گۆڕێ نەمێنێ، بەڵام ئەوە ئەستەمە، چونکا زەحمەتە بونیادەم هەبێ و خەڵک لێی خۆش بێ و هەم خۆشیشیان بوێ. تۆ تەماشای ئەمە بکە، هەمووان دەیانەوێ دەوڵەمەند بن، بۆ؟ هۆکارەکەیت لە خۆت پرسیوە؟ دەی دیارە بۆ ئەوەی خۆیان بەسەر ئەوانی تردا بسەپێنن. بە تایبەتیش سامان پیاو دەپارێزێ و ناهێڵێ دەست بەجێ دادگایی بکرێ. پارە تۆ لە قەرەباڵغی ناو میترۆوە دەباتە دەرێ بۆ ژوورێکی ئاسنینی چکۆلە کە ئۆتۆمبێلە. تۆ لە باخە گەورەکاندا دەپارێزێ، لە تەختەخەوی ناو فارگۆنەکان و لە ژوورە ڕازاوەکانی کەشتیەکاندا. لە خەڵکت جیا دەکاتەوە. سەرەڕای ئەوانەش دۆستی ئازیزم، پارە بەڵگەی بێتاوانی بونیادەم نییە. ڕەنگە ماوەیەک مەحکوومکردنەکەت هەڵپەسێرێ یان دوای بخا، بەڵام ناتوانێ تا سەر تۆ ببوێرێ. بە هەر حاڵ بۆ کاتی خۆی پارە فریادڕەسە. لە هەموو شتێ گرنگتر قەت بڕوا بە هاوڕێکانت مەکە کە دەیانەوێ لەگەڵیان ڕاستگۆ بیت. ئەوان خودا خودایانە تۆ چۆن پێت باش بوو هەر ئاوا پێت باش بن، ئەو متمانەیەی لەسەر ڕاستی تۆ هەڵیان هێنجاوە بیکەیت بە توێشووی ڕێگایان. چۆن دەکرێ ڕاشکاوی مەرجی هاوڕێگرتن بێ؟ داواکردنی حەقیقەت بە هەر نرخێ بێ خەیاڵێکە لە هیچ شتێ خۆش نابێ و هیچ شتێ خۆی لەبەر ناگرێ، جۆرێکە لە شەهوەت. جاری وا هەیە جۆرێک لە ئاسوودەیی یان خۆپەرستییە کە گوایە گەر دیتت خۆت ئاوایت، دوودڵ مەبە، بەڵێنی ڕاستگۆ بدە و تا خوا حەز دەکا درۆ بکە. ئاوها تۆ وەڵامی ئارەزووە شاراوەکانی ئەوان دەدەیتەوە، بەم جۆرە لە دوو سەرەوە خۆشەویستی بۆ خۆت دەپچڕی. ئەم بابەتە هێندە ڕاستە کە ئێمەومانان بە دەگمەن سفرەی دڵمان بۆ ئەوانە ڕادەخەین کە لە خۆمان باشترن، تەنانەت هەر لێشیان هەڵدین، لە بەرامبەردا زۆربەی جار نهێنییەکانمان بۆ بونیادەمگەلێک دەدرکێنین کە لە خۆمان دەچن و لە لاوازی و تێکشکاویدا هاوبەشین. لەبەر ئەوەی ئێمە نامانەوێ خۆمان چاک بکەین یا باشتر ببینین، چونکا گەر ئەوەمان بویستایە دەبوو لە پێشدا مل بە لاوازی و دەستەوستانی و تاوانباری خۆمان بدەین. ئێمە هەر دەمانەوێ بەزەییان پێماندا بێتەوە و لەو ڕێگایەی گرتوومانەتە بەر هانمان بدەن. بە کورتی دەمانەوێت ئیتر کەمتەرخەم نەبین، لە هەمان کاتیشدا هەوڵێک بۆ پاقژی دەروونی خۆمان نەدەین. نە لە بێ شەرمی وەکو پێویست شتێکمان پێ بڕاوە و نە لە فەزیلەتدا، نە هێزی گوناهکردنمان تێدایە و نە دەتوانین چاکەکار بین. تۆ هیچ یەکێک لە بەرهەمەکانی دانتیت خوێندۆتەوە؟ سەیرە. کەواتبوو جەنابت دەزانی دانتی لە ململانێی نێوان خودا و. ئەهریمەندا باوەڕی بە فریشتەی بێلایەن هەیە؟ ئەوان لە بەرزەخدا دادەنێ کە داڵدانێکە بۆ دۆزەخ. دۆستی شیرین، ئێمە لەو داڵانەداین. دانتی، ساڵی 1321 بۆ 1265، شاعیر و زمانناسی ئیتاڵی، خاوەن شاکاری ئەدەبی کۆمیدی خوداییە. سەیرە. بێگومان جەنابت لەسەر حەقی، لە چاوەڕوانی ڕۆژی پەسڵاندا واتا قیامەت، ئێمە هەر پێویستمان بە سەبرە. بەڵام خاڵە گرنگەکە ئەوەیە ئێمە پەلەمانە. تەنانەت ئەوەندەمان پەلەیە ئەوەتا من بوومەتە دادوەرێکی تۆبەکار. لەگەڵ ئەوەشدا دەبێ پێش هەر شتێ بەرهەمی دۆزینەوەکانم ببینم و خۆم لەگەڵ پێکەنینی ئەو خەڵکەدا یەکلایی بکەمەوە. وەڵامی ئەو شەوەی بانگیان کردبووم هەر بەڕاستی بانگیان کردبووم؟ بیدەمەوە یان لانی کەم بە شوێن وەڵامدا بگەڕێم. کارێکی ئاسان نەبوو، ماوەیەکی زۆر بە شوێنیەوە بووم، لە پێشدا ئەو پێکەنینە بەردەوامە و ئەوانەی وا پێدەکەنین وایان لێ کردم ڕوونتر لە ناخی خۆمدا بگەڕێم و دوایش بۆم دەرکەوت من ئاسان نیم. پێنەکەنیت؟ ئەم حەقیقەتە وەک ئەوەی دەردەکەوێ ئەمەندە سەرەتایی نییە. وا دیارە بەو حەقیقەتە دەڵێن سەرەتایی کە پاش هەموو حەقیقەتەکانی تر دەدۆزرێتەوە و هیچی تر. بەهەرحاڵ پاش ئەوەی بە وردی لە خۆمم کۆڵییەوە، ئینجا پەردەم لە سەر دووڕووییە قووڵەکەی مەخلووق لادا. ئەمەندە زەینی خۆمم هەڵکۆڵی تا گەیشتمێ. خاکەڕاییەکەم لە زاڵبوون و فەزیلەت و ئازارداندا هاوکارم بوون. من بە ڕێگای ئاشتی شەڕم دەکرد و ئاخیریەکەشی هەر لە ڕێگای بێ نیازی و پایە بڵندیەوە ئەوەی حەزم لێی بوو دەستەبەرم دەکرد. بۆ نموونە گەر ڕۆژی لە دایک بوونمان لە یاد بکردبایە هەرگیز گلەیی لێ نەدەکردن. ددان بە خۆدا گرتنم لەو شتانەدا سەرسامی دەکردن. بەڵام خەیاڵی بەرزەفڕی من زۆر لەوە زیاتر بوو. من حەزم دەکرد فەرامۆشم بکەن بۆ ئەوەی دوایی سەبارەت بەم فەرامۆشیە گلەیی لە خۆم بکەم. چەند ڕۆژێ بەر لەوەی ئەو ڕۆژە پڕ شانازیە بگات کە ڕێکەوتنەکەیم بە باشی دەزانی، مەگەر ئەوەی یەک ڕۆژێکم ویستبێ بە فێڵ ڕۆژمێرەکەی ماڵەوە دەستکاری بکەم. من لە بۆسەدا دەبووم. ئاگاداری زمانم دەبووم، نەبادا قسەیەکم لە زارم دەربێ سەرنجی ئەو کەسانە ڕاکێشم کە من لە دڵیانەوە پەیمانم بە خۆم دابوو بیانشکێنم. کە تەنیاییم خۆی دەسەلماند، ئەو کات دەمتوانی خۆم بدەمە دەست ئۆخژنی خەمێکی پیاوانە. بە شێوەیەک هەموو چاکەکارییەکانی من کۆمەڵە دراوێک بوو کە دیوی پشتەوەیان هێندەی دیوی پێشەوەیان دەدرەوشایەوە. ڕاستە لە سەرێکی ترەوە عەیب و عارەکانم بە قازانج دەشکانەوە. بۆ نموونە هەر ئەوەی ناچار دەبووم دیوە ترسناکەکەی خۆم بشارمەوە، منی سارد نیشان دەدات و ئەوانەی ئەمەیان لەگەڵ فەزیڵەتی مندا بە هەڵە تێکەڵ دەکرد، بێباکی و ساردی من خۆشەویستی ئەوانی بۆ خۆی ڕادەکێشا و خۆپەرستیم لە بەخشینەکانمدا دەگەیشتە لوتکە. لە کورتی بیبڕمەوە تا زیادەڕەوی لە نموونە هێنانەوەمدا زیان بە بەڵگە هێنانەوەکانم نەگەیەنێ، بەڵام چۆن بڵێم؟ خۆم وا دەنواند کەسێکی شلگیر و تووڕە و تۆسنم، کەچی قەت نەمدەتوانی لە بەرامبەر پێشکەشکردنی پێکێک مەی یان خۆ بەدەستەوەدانی ژنێکدا خۆم ڕاگرم. بە چالاک و بەهێز بەناوبانگ دەبووم، بەڵام سنووری قەڵەمڕەوی ناو جێ بوو. بە ئاشکرا بانگەشەی ڕاستگۆیی و وەفاداریم دەکرد. لام وابوو لە نێوان ئەوانەی دەمناسین سەرەنجام یەک کەسیان نەبوو خیانەتم لێ نەکردبێ. دیارە نەمدەهێشت خیانەتەکانم دەستی وەفاداریم بگرێ. من کاری زۆرم دەکرد و لە سایەی ئەو چێژەی وەرم دەگر هەرگیز لە هاوکاریکردنی خەڵک ڕانەدەوەستام. بەڵام لە بەڵگەنەویستی ئەم بابەتە هەرچی بە یادی خۆمم دەهێنایەوە تەنیا بە ڕواڵەت ئۆخژنم دەهات. بەیانی وەها هەبوو ئەمەندە خۆمم دادگایی دەکرد تا دەگەیشتمە ئەو ئەنجامەی من تەنیا لە سووککردنی خەڵکیدا شارەزام. زۆربەی جار ئەو کەسانە پتر لە کۆمەکی من سوودمەند دەبوون کە پتر سووکایەتیان پێکرابوو. لەگەڵ ڕێزی زۆرمدا بۆ ئینسان، هەموو ڕۆژێ ڕوخساری کوێرەکانم بە تف سواخ دەدا. ئەرێ بەڕاست هۆکارێک هەیە بۆ ئەم کارە؟ بەڵێ هۆکارێک هەیە، بەڵام ئەوەندە سووکە هەر دڵم بۆی ناچێ. بەرحاڵ بیانوەکەم ئەوەیە من هەرگیز نەمتوانیوە لە دڵمەوە بڕوا بکەم کە کاروباری مرۆڤ گرنگ و بایەخدارن. شتی گرنگ کامە بوو؟ شتی گرنگ کامە بوو؟ لەو بارەیەوە هیچم نەدەزانی. ئەوەی من دەمزانی جگە لە یارییەکی بێتام یان گەمەیەکی ناخۆش و بێ خۆ خڵەفاندن هیچی تر نەبوو. ئەزانی هەر بەڕاست هەندێ بیروباوەڕ هەن من قەت لێیان تێنەگەیشتووم؟ هەمیشە بە سەرسوڕمان و خەمەوە دەمڕوانییە ئەو بوونەوەرە سەیر و سەمەرانەی بۆ پارە دەمردن. یان لە ئازاری لەدەستدانی پلە و پایە هیوابڕاو دەبوون، یان بە شانازییەوە خۆیان لە پێناو بەختەوەری خێزانەکایاندا دەکردە قوربانی. من باشتر لە حاڵی ئەو هاوڕێیەم گەیشتم کە هاتبوو بە سەریدا واز لە جگەرەکێشان بهێنێ و هێنابووشی، بەڵام بەیانییەک کە لە ڕۆژنامە خوێندبوویەوە، یەکەم بۆمبی هایدرۆژینی تەقێنرایەوە و شوێنەوارە سەرسوڕهێنەرەکانیشی بۆ ڕوون بووەوە، دەست بەجێ هەستابوو خۆی کردبوو بە دووکانی جگەرە فرۆشێکدا. هەڵبەتە جاری وا هەبوو وا خۆم نیشان دەدا کە ژیان بە هەند وەربگرم، بەڵام هەر زوو ئەو بە هەند وەرگرتنەم لێ دەبووە شتێکی سووک و بێ مانا. ڕۆڵەکەی خۆمم تا ئەو شوێنەی کە دەمتوانی باش وازی دەکرد. ئەو ڕۆڵەی لە ئەستۆم بوو من تیایدا بوونیادەمێکی نیشتیمانپەروەر و لێهاتوو و مرۆڤدۆست و دژە ستەم و بە ئەخلاق بووم. ڕقم لە سووکی و نزمی بوو. سەرت نەیەشێنم تۆ تا ئێرە تێم دەگەیت. من وەک ئەو هۆڵەندیانە وام کە لێرەن بێ ئەوەی لێرەش بن. ئەو کاتەی پلەیەکی زیاترم وەرگرت لێرە نەبووم. من ئەو ڕۆژانە نەبێ کە وەرزشم دەکرد یا هەر خۆشی لە خۆیدا شانۆییمان دەکرد و ڕۆڵم دەگێڕا، ئەگینا هیچ کاتێکی تر لە دڵەوە ناڕەحەت نەبووم. لە هەردووکیاندا ڕێسایەکی یاریکردن هەبوو کە زۆریش گرنگ نەبوو، بەڵام خەڵک پێیان خۆش بوو بە گرنگ وەریبگرن. من بە خرۆشێکی زۆر زۆرەوە حەزم لە کێبڕکێی یەکشەممانی شانۆی ئەو مەیدانەیە کە پڕە لە خەڵک و هۆڵی شانۆیە. ئەوێ تاقە شوێنی ئەم دونیایەیە کە من تێیدا هەست بە بێگوناهی دەکەم. بەڵام کە عەشق یان مەرگ هەژاری دێتە گۆڕێ، کێ هەیە بڵێ ئەمە ڕەوایە؟ چیمان لە دەست دێ؟ من عەشقی ئیزۆڵت لە کتێب و شانۆدا نەبێ قەت بەڕاستی نازانم. تریستان و ئیزۆڵت داستانێکی تراژیدیای عاشقانەی گەرم و گوڕە، لە نیوەی دووەمی سەدەی دوانزەهەمدا نووسراوە. لام وابوو بینەرەکان جارجار دەکەونە ژێر کاریگەری ڕۆڵی خۆیانەوە. وەڵامی بریگرتە داماو و تاوانبارەکانیشم لەگەڵ ئەو بڕوایەم تەواو یەکی دەگرتەوە. پاش ئەوە من لە نێوان خەڵکیدا دەژیام بێ ئەوەی بەشداری حەز و ئارەزووەکانیان بم. باوەڕم بەو بەڵێنە نەبوو کە دەمدا. ئەوەندەشم ڕێز لەلایان هەبوو کە چاوەڕوانییەکەیان لەبارەی ماڵبات و ژیانی کۆمەڵایەتی بهێنمە دی. بەڵام هەموو جارێ بە هەموو جۆرە گەمژەییەک هەموو کارەکەی لێ تێکدەدام. من هەموو ژیانم لە تێپەڕین بە دوو ڕێگادا بەسەر بردووە. زۆربەی هەرە کارە گرنگەکانیشم ئەوانە بوون کە هێندەی ئیشەکانی تر بە خۆیانەوە دەستیان نەگرتووە. بەڵام هەر ئەوە نەبوو بە زیادبوونی قوڕیاتەکانم نەتوانم لە خۆم خۆش بم بەو پەڕی تووڕەییەوە لەم دادگاییکردنەدا سەرپێچی بکەم. ئەو دادگایەی پێم وابوو لە ناوەوە و لە دەرەوەم کراوە، ئەمەش وای لێکردم بە شوێن ڕێگای ڕزگاربوونمدا بگەڕێم، بەڵێ ڕێگای ڕزگاربوون. ژیانی من وەک بڵێی هیچی بەسەر نەهاتبێ بە ڕواڵەت بەردەوام بوو. من کێنگڵم دەدا دەتلامەوە، دەتگوت پەسن و پیاهەڵدانی خەڵک بۆ من دوو ئەوەندە زیادی دەکرد. ڕێک لێرەدا بوو هەموو شتێک تێکچوو بەسەر یەکدا. تۆ ئەو دەربڕینەت لە یادە کە دەڵێ واوەیلا بە حاڵی کەسێ کە هەمووان مەدحی بکەن؟ ئاه! ئەوەی ئەم قسەی کردووە دەبێ بە ئاڵتوون بینووسێ. واوەیلا بە حاڵی من. ئیتر دەبوو بوەستم و وەستام. لەو کاتەدا بوو خەیاڵی مەرگ لە ناکاو هاتە نێو ژیانی منەوە. ئەو ساڵانەم دەژمارد کە مەودای نێوان من و مەرگ بوون. بە شوێن ئەو پیاوانەدا دەگەڕام کە هاوتەمەنی خۆم بوون و مردبوون. ئازارم دەچەشت لەو خەیاڵەی کە دەرفەتی تەواوکردنی کارەکانم نییە. کارەکەم چی بوو؟ هیچ نەمدەزانی. ئەرێ بەڕاست ئەوەی دەمکرد ئەو زەحمەتەی دەهێنا؟ بەڵام مەسەلەکە ئەمە نەبوو. لە ڕاستیدا ترسێکی خراپ شوێنم کەوتبوو. بونیادەم تا ددان بە هەموو درۆکانی خۆیدا نەنێ ناتوانێ بمرێ. بە تەمای خودا یان یەکێ لە نوێنەرەکانم نەبووم. خۆ تێدەگەیت کە من زۆر لەم قسانە باڵاتر بووم. بەڵام لام وابوو ددان بە خەڵکدا بنێم باشترە، بۆ نموونە هاوڕێیەکم یا ژنێکم کە خۆشم دەویست، ئەگینا گەر یەک درۆی شاراوە لە ژیانمدا لە گۆڕێ بێ، مردن بۆ هەمیشە شوێن بزە دەکات و ئیتر کەس لە ڕاستی بابەتەکە ئاگادار نابێ، چونکە مردووەکە نەبێ کەس ئاگای لێ نییە، ئەویش لە ژێر پەردە نهێنییەکانی خۆیدا چاوی لێک ناوە. ئەو کوشتنە ڕەهاییە حەقیقەتە تووشی سەرەگێژەی دەکردم. بە یەک ڕستە پێت دەڵێم. ئەمڕۆ سەرەڕای ئەوە گۆڕانکارییەکانم بەسەر ئەم خەیاڵەمدا ڕوویدا، هێشتا چێژێکی خۆش دەدا بە من. بۆ نموونە چێژی ئەو خەیاڵەی. من دەزانم ئەو شتەی هەمووان لێی دەگەڕێن چ شتێکە. لە ماڵەکەی خۆمدا شتێکم هەیە کە پۆلیسی سێ دەوڵەتی بێهودە بە خۆیەوە سەرقاڵ کردووە. بەڕاستی خۆشە. بەڵام با لیگەڕێین، ئەو کاتە هێشتا ئەو دەوای دەردەپەڕێنەم نەدۆزیوەتەوە و خۆم ئازار دەدەم. هەڵبەتە خۆم سەرکۆنە دەکرد. ئاخر چ گرنگ بوو فریوی کەسێک لە مێژووی مرۆڤایەتیدا، چ خۆ سەرقاڵکردنێکی بێجێیە، کێیە فریوێکی هیچ کە وەک پەنجەمۆرێک لە زەریای سەدەکانی بزربوو بێ، بیهێنێتە بەر ڕووناکی حەقیقەت. هەروا بە خۆمم دەگوت، ئەگەر بە پێی ئەو مەرگانەی دیتمن مەرگ هەڵبسەنگێنم، ئەوا هەر مەرگی جەستە بەسە سزادانی ئینسان و گوناهی پێوە ناهێڵێت. مرۆڤ لە ساتی سەرەمەرگدا ڕزگاری دەبێت، یان لە حەقی ئەوەدا کە بۆ هەتاهەتایە ون دەبێ، بەوەشەوە کە چی جارجار هەر دڵم دادەچڵەکا. مەرگ بەردەوام لە ژوور سەرم بوو. لەگەڵ لە پێ خەف دەردەکەوتم و ستایشەکانی جار بە جار بێتاقەتتریان دەکردم. هەستم دەکرد درۆکردن لەگەڵ خەڵکدا بەرە بەرە زیاد دەکا، ئەوەندەش زۆر دەبێ کە ئیتر هەرگیز بۆم ناکرێ کاروبارەکانی خۆم ڕێک بخەم. ڕۆژێک هات کە ئیتر گەیشتە تینم، یەکەم دژەکردەوەم بڕە زیادەڕەوی تێدا بوو. جا ئێستا کە درۆزن دەرچووم، دەچووم بەو خەڵکە گەمژانە بڵێم بەر لەوەی تەڵە و فریوەکانم بۆ ئەوان ڕوون ببێتەوە و پێیاندا بتەقێ، بیکێشە بە چاویاندا. مەبەست لە نەریتی پێداکێشانی دەستکێشە بە دەموچاوی بەرامبەردا لە یاری بۆکسێندا کە بەمە بۆ سەر حەبلەکە ڕادەکشێت. گەر بۆ ململانێی ڕاستی گوتن بانگم بکەی، بانگێشتەکەیان ڕەت ناکەمەوە. بۆ ئەوەی بەر لە پێکەنینی خەڵک بگرم، وام دادەنا خۆم بخەمە ناو گاڵتەجاڕییەکی گشتییەوە. لەسەر یەک دیسان مەبەستم بوو کۆتایی بە دادوەریکردنی خەڵک بێنم. دەمویست ئەوانەی پێدەکەنن بەرەو خۆمیان ڕاکێشم، یان هەر نەبێ خۆم بەرەو لایان ڕاکێشم. بۆ نموونە وام دادەنا لە شەقامێکدا زرم خۆم بکێشم بە نابینایەکدا. لەو خۆشیە شاراوە و چاوەڕوان نەکراوەوە لەو خەیاڵانەوە پێم دەگەیشت، بۆم ڕوون دەبۆوە کە بەشێک لە وجوودم بە چ ڕادەیەک لە خەڵک بێزارە. نەخشەم دەکێشا تایەی عەرەبانەی کەم ئەندامەکان پەنچەر بکەم و لە ژێر ئەو ئەسکەلانەی کرێکاردا کە لە سەریان لە گەرمەی کاردا بوون هاوار بکەم خوێڕی لە برسا مردووانە یان لە میترۆ زیللەیەک لە بناگوێی مناڵێکی شیرەخۆرە بسرەوێنم. من بیرم لە هەموو ئەوانە دەکردەوە بەڵام هیچیانم نەدەکرد. گەر کارێکی واشم کردبێ ئەوا لە بیر خۆمم بردووەتەوە. هەر گوێم لە وشەی عەدالەت بایە لە تووڕەییشدا شێت دەبووم. بە ناچاری لە بەرگرینامەکانمدا ئەو وشەیەم دەهێنایەوە. بەڵام بۆ تۆڵەسەندنەوە لەبەر چاوی خەڵک نەفرەتم لە ڕۆحی مرۆڤایەتی دەکرد. خەڵکم لە پەیامێک ئاگادار دەکردەوە کە تێیدا پەردەم لەسەر ئەو ناعەدالەتیە هەڵدەدایەوە کە هەژارەکان بەرامبەر خانەدانەکان دەیانکرد. ڕۆژێکیان لە چێشتخانەیەک ڕۆبیانم دەخوارد. سواڵکەرێک هاتبوو سەرودڵی گرتبووم. بانگی خاوەن چێشتخانەکەم کرد فڕێی بداتە دەرەوە و خۆشم ئەو خاوەنی عەدالەتەم بە دەنگی بەرز هان دەدا کە دەیگوت، خاڵە تۆ سەرودڵی خەڵک دەگری؟ ئاخر وەرە خۆت بخەرە شوێنی ئەم ژن و پیاوانە. ئینجا بە دەنگێکیش کە هەمووان گوێیان لێ بێت وتم بەداخەوە. خۆ ئێستا ناکرێ وەک ئەو ئاغا ڕووسیە بکەین کە من زۆر خۆشم دەوێ، بێین و فەرمان دەربکەین ئەو دەست و پێوەندانە هەموو فەلاقە بکەن. ئەوەی ڕێزمان لێ دەگرن و ئەوەشی نایگرێ. چونکە وەک ئەو پێی وابوو هەردوو بارەکە ئازایەتیە و لە بەرامبەردا دەبێ تەمبێ بکرێن. لەگەڵ ئەوەشدا زیادەڕەوی زۆرترم دەکرد. دەستم دابووە نووسینی شیعرێک لە مەدحی پۆلیس و کیلۆتیندا. کیلۆتین دەزگایەکە کە بۆ جیاکردنەوەی سەر لە جەستە لە فەڕەنسا تا ساڵی 1981 و قەدەغەکردنی سزای لەسێدارەدان بەکارهاتووە. کیلۆتین لە ناوی دکتۆر ژۆزێف ئینیاز کیلۆتینەوە هاتووە کە خاوەنی بیرۆکەی دروستکردنی ئەم دەزگایەیە لە ساڵی 1789 دا. خۆمم ناچار دەکرد بچمە ئەو قاوەخانە تایبەتیەی کە مرۆڤدۆستە شارەزاکانی ئێمە لەوێ خڕدەبوونەوە، دیارە لە سایەی ئەو ڕابردووە باشەی هەمبوو بە گەرمی پێشوازیان لێ دەکردم، جا ئەو کاتە بێ ئەوەی ئەو بەسەر خۆمیدا بێنم لە پڕ قسەیەکی ناخۆشم دەنا بە دڵیانەوە بۆ نمونە دەمگوت سوپاس بۆ تۆ خودایە یان ئاه خودای گەورە. جەنابت دەزانی ئەو مەیفرۆشە بێدینانەی ئێمە چەند ترسنۆکن لە دوای ئەو نیوە دێڕە بچووکەدا تاوێک بێدەنگی سێبەری کڕ دەکردە سەرمان ئەوان حەپەساوانە سەیری یەکیان دەکرد دواتریش لە پڕێکدا دەبوو بە غەڵبەغەڵب بڕێکیان ڕایان دەکردە دەرەوە و بڕێکیشیان بۆڵەبۆڵیان بوو وەک ئیبلیس لە ژێر ئاوی پیرۆزدا هەڵدەلەرزین و کێنگڵیان دەدا. ڕەنگە ئەم شتانە بەلاتەوە مناڵانە بێ، لەگەڵ ئەوەشدا ڕەنگە بەهانەی بەهێزترت بۆ ئەم قەشمەریانە هەبێ. من دەمویست یارییەکە تێک بدەم. بەڵێ، دەمویست ئەو ناوبانگە فریودەرەی کە تەنانەت بیرکردنەوە لێشی شێتی دەکردم، لە ناوی ببەم. بە نەرمونیانییەوە پێیان دەگوتم، ئاخر پیاوێکی وەکو جەنابت. من ڕەنگم لە ڕوو دەبڕا، ئیتر ڕێز و حورمەتی ئەوانم نەدەویست، چونکا دەتزانی چییە؟ تێکەڵ بوو. جا چۆن وابوو، لە کاتێکدا من خۆم دەمویست وابێ؟ کەواتە هەروا باشتر بوو ڕێز و دادوەرییەکانیان بە گاڵتەجاڕییەوە پەردەپۆش بکەم. دەبوو بە هەر نرخێک بوایە خۆم لە کۆت و بەندی ئەو هەستە ڕزگار بکەم کە خەریک بوو دەیانخنکاندم. پێم خۆش بوو ئەو بووکەڵە نازدارە بشکێنم کە لە هەموو شوێنێکدا هێما بوو بۆ من، تا چی لە ناخیاندایە بیخەمە پێش چاوی هەمووان. ئێستا ئەو قسەیەم بیر دێتەوە کە لە پێش دەمی پارێزەرە گەنجەکاندا کردم کە هاتبوون لە منەوە شتێک فێر ببن. سەرۆکی سەندیکای پارێزەران منی پێشکەش کردن، ئەوەندە بە شان و باڵی مندا هەڵیدا ماوەیەک جووڵەم بۆ نەدەکرا. ئەوجا بەو کەف و کوڵ و گەرمییەی لێم چاوەڕوان دەکرا کەوتمە قسە. بەڵام لە ناکاو شێوازی تێکەڵکردنم بابەت وەکو نەخشەڕێگایەکی پەسەند بۆ برگرینامە پێشنیاز کرد، وتم، مەبەستم ئەو شێوازە نییە کە دادگا نوێکانی پشکنینی بیروباوەڕ دایانڕشتووە، دز و ساحەب ماڵ پێکەوە دێننە دادگا، بۆ ئەوەی لەسەر تاوانی یەکەمیان کە لە دووەمیەوە هەوڵبدا، نا بە پێچەوانەوە، مەبەستم ئەوەیە بە پشتبەستن بە تاوانی پیاوە شەریفەکان بۆ نموونە پارێزەرەکەی خۆی، دەبێ بەرگری لە دز بکرێ. مەبەستی خۆمم لەو بارەیەوە بە ڕوونی دەربڕی. وای دانێن من پارێزەری هاوڵاتییەکی نەگبەتم کە لەبەر ئیرەیی بردن لە قەتڵێکەوە گلاوە. لە دادگا دەڵێم، جەنابی حاکم، سەرنج بفەرموو کاتێک بونیادەم بزانێ کە دڵپاکیەکەی لە لایەن بەرامبەرەکەیەوە قۆزراوەتەوە بۆ فریو و دەستخەڕۆکردنی، توڕەبوونەکەی شیاوی لێخۆشبوونە؟ بەڵام بە پێچەوانەوە ئاخۆ تاوانی ئەو کەسە زۆرتر نییە کە لەم بەرەوە لەسەر کورسیەکەی من دانیشتووە و لە ژیانیدا نە چاکەی کردووە نە ئازاری فریوخوازی چەشتووە؟ من ئازادم. مەترسە، دەستبڕین و فریودانم نییە، بەڵام من کێم؟ لە غروردا لویسی 14 و لە پەڕینا تەگە و لە درۆکردندا فیرعەون. لە خۆشگوزەرانیدا پاشام. کەسم کوشتووە؟ دیارە هێشتا نا، بەڵام ئەی ئایا لێ گەڕاوم کەسی شیاو بمرێ؟ ڕەنگە، ڕەنگە ئامادەباشی ئەو کارەم کردبێ. ئەمە لە کاتێکدایە ئەو پیاوە، ئەو پیاوە تەماشای بکە، ئەو پیاوە ئیتر کاری وا ناکا، لەوەی ئەو کارەشی لە دەست قەوماوە، هێشتا وڕ و کاسە. ئەم وتارە بڕێک هاوکارە گەنجەکانی منی شڵەژاند، پاش تاوێک کردیانە گاڵتە و پێکەنین، کە منیش دەستم کرد بە کۆکردنەوەی ئاکام و دەرەنجامی بەڵگەهێنانەوەکانم، بەوپەڕی زمان پاراوییەوە پشتم بە مرۆڤ و گریمانەکانی بەست. ئیتر بەو پەڕی دڵنیابوون ئازیزم ئەو ڕۆژە غەریزە زاڵ بوو. بە چەند پاتەکردنەوەی ئەو سەرشێتیە خۆشانە هەر ئەوەندەم پێکرا کەمێ بیر و باوەڕی گشتی چەواشە بکەم نەک ئەوەی تەواو چاکیک بکەم یا خۆم تەواو چاک بکەم. ئەو سەرسامیە زۆر جاران لە گوێگرەکانمدا هەستم پێ دەکرد، ئەو ناڕەحەتی و دڵە خورپەیەی هەوڵیان دەدا بەسەر خۆیانی نەهێنن هیچ ئۆخژنێکی نەدەدانێ. هەر وەک ئەوەی ئێستا بە ڕووی تۆدا دیارە. نا حاشای لێ مەکە، سەرنج بدە، هەر ئەوەندە بەس نییە بونیادەم خۆی تاوانبار بکا تا گوناهەکانی هەڵوەرێ. لەبەر ئەوەی من وەک مەڕێکی بێ تاوان بووم، دەبوو بە شێوەیەکی تایبەت خۆم تاوانبار بکەم و زۆری خایاند تا ئەو ڕێگایە فێر بووم. کاتێکیش ئەوە فێر بووم تەواو تەنیا و بێ پەنا کەوتم، تا ئەو کاتەش پێکەنین هەر وا گرتبوومی و بەری نەدەدام. بێ ئەوەی هەوڵە پەرتەوازەکانم سەرکەوتوو بن و کارە خێرخوازیەکانم تەقریبەن دۆستەکانم کۆتایی پێ بێنێت، بەڵام وا ڕۆژ ئاوا دەبێ و دەریا هەڵدەکشێ، زۆر ناخایەنێ کەشتیەکان دەکەوێتە ڕێ. بڕوانە، کۆترەکان لەو سەرێوە پۆل دەبەستن، خۆیان دەترنجێننە پاڵ یەک و هەڵکوڕماون. ئەوە ڕووناکی دادەکشێ. دەتەوێ بێدەنگ بین و چێژ لەم ساتە وەرگرین کە نیشانەی غەمگینی شوومی تێدایە؟ نا، تۆ زۆر دڵت داوەتە بەسەرهاتەکەم. گەورەی خۆتانە. ئێستا ڕەنگە تەواو تامەزرۆی بیستنی بەسەرهاتەکەی من بووبیت. بەر لەوەی باسی دادوەرە تۆبەکارەکانت بۆ ڕوون بکەمەوە، دەبێ باسی ڕابواردن و فەرامۆشخانەکەت بکەم. بیسەرانی ئازیز و خۆشەویست هاتینە کۆتایی بەشی سێیەم لە کتێبی کەوتن بە هیوای سوودێکی باش بۆ هەموو لایەک. بیسەرانی خۆشەویست هاتینەوە خزمەتتان بۆ خوێندنەوەی بەشی چوارەم لە کتێبی کەوتن نووسینی ئەلبێرت کامۆ لاپەڕە 123. تۆ بە هەڵەدا چوویت هاوڕێ ئازیزم، کەشتیەکە خێرا دەڕوات، بەڵام زەوی دزی دەریایی نیوەمردوو یان مردووە بەو کەنارە تەختانەی کە لە تەمێکی خەستدا نوقم بووە. ناکرێ بزانی لە کوێوە دەست پێ دەکات و لە کوێوە کۆتایی دێ. لە بارێکی ئاوادا ئێمە بێ هیچ ئاماژەیەک لە بەرەو پێش دەڕۆین و ناکرێ دیاری بکرێ خێرایمان چەندە. بەرەو پێش دەئاژوێین و هیچ شتێ ناگۆڕێ. ئەمە دەریاوانی نییە، بەڵکو خەون و خەیاڵە. لە کۆمەڵگەی دوورگەکانی. لە کۆمەڵە دوورگەکانی یۆناندا من هەستم بە پێچەوانەی ئەمە دەکرد، پەیتا پەیتا دوورگەی نوێ لە ئاسۆوە دەردەکەوت و کەوانەیی بێ تروسکەیی سنووری ئاسمانی دیاری دەکرد. کەنارە بەردینەکان هێگڕا هێگڕا دەریایان دووکەرت دەکرد بێ ئەوەی بیشێوێنن. لە ڕووناکیدا هەموو شتێک هێما بوو، بێ ئەوەی خۆمان مەتەڵ بکەین بە بەلەمە بچووکەکەمان کە بە زەحمەت خۆی دەکشان. لە دوورگەیەکەوە بۆ دوورگەیەکی تر دەچوون. من دەتگوت شەو و ڕۆژ بە ڕەوگە و پێکەنین و کەفدا دەفڕم. لەو کاتەوە یۆنان خۆشی لە قوژبنێکی ڕۆحمدا، لە سووچێکی یادەوەریمدا بێ ماندووبوون لە دەریادا سەرگەردانە. ئاه! یادەوەری منیش سەرگەردانە. شاعیرانە قسە دەکەم. دۆستی ئازیز، تکا دەکەم مەهێڵە وابم. هەر بەڕاست تۆ یۆنانت دیوە؟ نا. چ باشتر، لە جەنابت دەپرسم، ئێمە لەوێ چی دەکەین؟ ئەوێ دڵی بێخەوشی دەوێ. دەزانی لەوێ پیاوەکان دەست دەخەنە ناو دەستی یەک و دوودوو بە کۆڵانەکاندا پیاسە دەکەن. بەڵێ، ژنان لە ماڵ دەخزێن و پیاوانی کامڵ و بەڕێز دەبینی. کۆڵێ سمێڵیان هێشتۆتەوە و دەستیان خستۆتە دەستی یەک و بەوپەڕی دڵنیاییەوە بە شەقامەکاندا پیاسە دەکەن. لە خۆرهەڵاتیش جار جاری وا هەیە، دەی باشە، بەس پێم بڵێ، تۆ ئامادەی لە شەقامەکانی پاریسدا دەست بخەیتە دەستی منەوە؟ ئاه کوڕی باش گاڵتە دەکەم، ئێمە فێری موجامەلەین، چەپەڵی گەیشتۆتە ڕادەیەک خۆمان بنوێنین، بەر لەوەی لە دوورگەکانی یۆنانستان دابەزین دەبێ پاک پاک خۆمان بشۆین، لەویا دەریا ڕوون و بێگەردە و چێژ بێ خەوشە و ئێمەش با لە کورسی ئەم کەنارە دانیشین. چ تەمێکی خەستە! وابزانم من لە نیوە باسی فەرامۆشخانەدا بووم. بەڵێ. عەرزت دەکەم مەبەستم چییە. پاش هەوڵی زۆرم دوای ئەوەی چاوقایمی و لووتبەرزیم گەیشتە ئەوپەڕی، لە بێهودەیی کارەکانم ماندوو بووم و بڕیارم دا لە خەڵک دوور بکەومەوە، تا نە بە دوای دوورگەی چۆڵدا نەگەڕاوم، دوورگەی وا هەر نەماوە. پەنام دەبردە بەر ژنان. تۆ دەزانی ئەوان هیچ کاتێ هیچ لاوازییەک بە خراپ نازانن. زۆرتر هەوڵ دەدەم هێزی ئێمە بێ هێز بکەن. هەر بۆیە ژنان پاداشتن، نەک بۆ جەنگاوەرەکان، بەڵکو بۆ تاوانبارەکان. ژن پەناگە و کەناری ئەوە. هەر لە پێخەفی ژنایەتیدا کە دەدەن بە سەریدا و دەیگرن. ئەرێ ژن تاقە شتێ نییە لەم بەهەشتەی زەمینەوە بۆمان جێماوە؟ ماندوو شەکەت ڕووەو بەندەرە سروشتیەکەی خۆم ڕام دەکرد، بەڵام ئیتر وتارم نەدەدا. ئێستا وەک غەریزە بڕێ خۆم دەنوێنم. دواجار توانای داهێنانم نییە، لە وتنیشی دوودڵم. دەترسم هەمدیس قسەیەکی ناشرین لە زارم بپەڕێ و وابزانم ڕێک لەم کاتەدا بوو کە هەستم کرد دیسان پێویستم بە عەشقە بێزەرەوە، وانییە؟ چۆنێ بێ ئازارێکی نادیارم هەبوو، جۆرێ لە بێبەری بوون کە بۆشایەکەی ناخمی بەرینتر دەکرد و ڕێگەی دەدام بەشێک بە ناچاری و بەشێکیش وەکوو کونجۆڵکەیەک هەندێ بەرپرسیارێتی بگرمە ئەستۆم. چونکە پێویستم بەوە بوو خەڵکم خۆش بوێت و خۆشیان بوێم. پێم وابوو عاشق بووم، لە ڕاستیدا خۆم کەر دەکرد. زۆر جار تەماشام دەکرد پرسیارێکم هێناوەتە گۆڕێ کە پیاوێکی بە ئەزموونی وەک من هەمیشە خۆی لێ بواردبوو. گوێم لە خۆم بوو دەمگوت، خۆشت دەوێم؟ دەزانی وا باوە لە وەڵامی ئەو جۆرە پرسیارانەدا تەنها دەڵێن، ئەی تۆ؟ گەر بموتایە منیش، ئەوا بەرپرسیاریەتیەکم دەخستە ئەستۆم کە لە ئاستی ئاسایی هەستی ڕاستەقینەم بڵندتر دەبوو، گەر وێرابام بمگوتبا نا، لەو بێشهاتە دەترسام کە لەوانەیە ئیتر خۆشیان نەوێم، ئەوەش ئازاری دەدام. هەرچەندە ئەو هەست و سۆزەی بە هیوا بوو لە سایەیدا بحەسێمەوە زۆرتر دەکەوتە ژێر هەڕەشەوە، کەچی من زۆرتر ئەوەم لە یادگەرەکانم بەرامبەر دەخواست. هەر بۆیە ناچار بە هەندێ بەڵێندان دەبووم کە جار لە دوای جار. ڕوونتر دەردەکەوت کە بە زۆر دڵم ناچار دەکەم هەستی خۆم بڕێ زیاتر بڕێژم، بەم شێوەیە خۆمم وەکو گەمژەیەکی خوێن شیرین هاتە پێش چاو کە بە وردی لاپەڕەی پرسیار و وەڵامی هەست و سۆزی ناو گۆڤارەکانی خوێندۆتەوە و هاتووە باسی عەشق و مەشق دەکا. تۆ دەزانی ئەم دڵنیابوونە کەمەندکێش و یەکلاکەرەوەیە، منیش هەوڵمدا توانای خۆم لە قسەکردن لەسەر عەشق تاقی بکەمەوە و دواجاریش خۆم ڕازی کرد لایەنی کەم تا کاتێ کە ئەو مەعشووقە بووم من تێیگەیشتم. لاپەڕەی پرسیار و وەڵامی هەست و سۆز لە ڕۆژنامە و گۆڤارەکاندا فێرت دەکەن چۆن باسی عەشق بکەی، بەڵام فێرت ناکەن چۆن عەشق بکەی. پاش ئەوەی دڵم بە تووتییەک نووسابوو، دەبوو لەگەڵ مارێکدا بچمە جێوە. هەر بۆیە لە قۆڵێکی ترەوە شوێن ئەم عەشقە کەوتم کە کتێبەکان مژدەکەیان دەدا و خۆم هەرگیز لە ژیانمدا نەمدیبوو. بەڵام من هیچ ئەزموونێکم لەم کارەدا نەبوو، زیاتر لە 30 ساڵ بوو تەوقاو تەوق عاشقی خۆم بووبووم، چۆن دەمتوانی ئومێدی ئەوەم هەبێ دەستبەرداری ئەم خووەم ببم؟ من واز لەم خووەی خۆمم نەهێنا، هەروا لە تاسەی عەشقدا مامەوە. بەڵێنەکانم زۆرتر کرد. لە ڕابردوودا لەگەڵ دەستەیەک ژن پەیوەندیم هەبوو، ئێستا لە یەک کاتدا گرفتاری چەند عەشقێک بووم، لەگەڵ ئەوەشدا کە لە جاران باڵاتر و بێ باوەڕتر بووم، کەچی هەر ئەوانم بەدبەخت دەکرد. ئەرێ ئەوەم بۆ باس کردی کە تووتیەکەی من ئەمەندە بێ هیوا بووبوو خەریک بوو لە برساندا خۆی بکوژێ. پاشان باش بوو لە کاتی خۆیدا گەیشتمێ و فریای کەوتم. هەتا تووشی بوو بە تووشی ئەندازیارێکەوە کە لە سەفەری بالی گەڕابووەوە و سەر و ڕیشی ماش و برنجی بووبوو. بالی ناوی دوورگەیەکە لە دوورگەکانی ئەندۆنوسیا. بالیش شارێکە لە فەڕەنسا. ڕوون نییە نووسەر کامیانی مەبەستە. ڕۆژنامە و گۆڤاری خۆشەویست پێشتر تاریفی ئەویان کردبوو، هەرچۆنێ بێ لەبری ئەوەی وەک دەڵێن بەرەو ئەبەدیەتی عەشق بڕۆم، بکەومە بەر لێخۆشبوون. کەچی نەک وا نەبوو، بگرە هەڵە و سەرلێشێواوییەکانم زیاتر بوون. هەر بۆیە بە شێوەیەک لە عەشق بێزار بووبووم تا چەند ساڵێ نەمتوانی کە گوێم لە دەستەواژەی ژیانی پەمەیی و مەرگی عاشقانەی ئیزۆت بێ لێوی خۆم نەگەزم. ژیانی پەمەیی ناوی گۆرانییەکی بە ناوبانگی گۆرانیبێژی فەڕەنسی ئیدیت پیاڤە. بۆیە هەوڵم دا واز لە ژنان بێنم، بە پاکی و دانبەخۆداگری بژیم. ئاخر هەر هاوڕیەتیەکەیان بۆ من بەس بوو، بەڵام ئەوە وەک ئەوە وایە لە ناوەڕاستی یارییەکەدا وازی لێ بێنی. لە چێژ بترازێ، ژنان لە ڕادە بەدەر وەڕسیان دەکردم و دیار بوو منیش ئەوانم وەڕس دەکرد. کاتێ کە یاری لە گۆڕێ نەبوو، ئیتر نواندنیش لە گۆڕێ نابێ. ئەوسا من بێ ئەملاولا لەگەڵ واقع ڕووبەڕوو دەبوومەوە. بەڵام دۆستی من، واقع زۆر زۆر ناخۆش و وەڕسکارە. کە لە عەشق و پاکیزەیی بێ هیوا بووم، هاتمە سەر ئەوەی دەست بدەمە بێ نامووسی. بێ نامووسی زۆر باش جێگەی عەشق دەگرێتەوە. پێکەنینەکان خامۆش دەکا و هەمدیس بێدەنگی دێنێتەوە، بە تایبەتی نەمری دەبەخشێ. لە مەستی و وشیاری نیوەشەوانی نێوان دوو ژن کە بێ هیچ داوایەک نووستووی، ئیتر خەون و ئەشکەنجە بوونیان نییە و ڕۆح بەسەر هەموو زەماندا زاڵە و ئازاری بوون بۆ هەمیشەیی دەبڕێتەوە و کۆتایی پێ دێ. لە سەرێکەوە دەکرێ بڵێی من لەوەتەی هەم خەریکی ڕابواردن بووم، چوون هەرگیز دەستم لە خەونی نەمری هەڵنەگرتووە. باشە ئەمە قووڵایی سروشتی من و بەری عەشقی گەورەی خۆم بە خۆم نەبوو، ئەو عەشقە نەبوو کە بۆم باس کردی. با من لە سوێی نەمریدا دەسووتام. خۆمم لە ڕادەی پێویست خۆشتر دەویست، زیاتر لەوەی بە خودی عەشقەوە پەیوەست بم. هیوام وابوو ئەو بوونەوەرە گرانقەدرانەی کە جێی سەرنجم بوون لە دەستم نەچن، چونکا لە بێداریدا بوونیانم خۆشیشی باش ناسی. هێشتا بەڵگەیەکی دەست ناکەوێ لەسەر ئەوەی ژیانی نەمری بە مەیموونێکی ئاوا هیچ و پووچ بەخشرابێ، بۆیە ناچار دەبێ کۆمەڵێ شت بدۆزێتەوە کە جێی ئەو نەمریەی بۆ بگرێتەوە. منیش بە شوێن نەمریدا وێڵ بووم، بۆیە شەوانی درێژ هەتا بەیانی خەریکی خواردنەوە بووم. دیارە بەیانی تامی تاڵی جەبری مردنم لە زاردا دەبوو، بەڵام ماوەیەکی زۆر لە کەشکەلانی فەلەکدا دەفڕیم. ئایا بوێری ددان پێدانانی ئەوەم هەیە؟ ئێستاش بە یادێکی شیرینەوە ئەو شەوانەم دێتەوە یاد کە بە شوێن سەماکارێکدا کە ڕواڵەتی خۆی دەگۆڕی و سۆزی خۆشەویستی پێ دەدام، دەچوومە هۆڵێکی پیسی سەماکردن و تەنانەت شەوێکیان بە هۆی ئەوەوە لەگەڵ شەقاوەیەکی ڕیشن بە شەڕ هاتم. هەموو شەوێ لە سەر سەکۆکە لە تۆزێ ژێر تیشکی سووری هۆڵەکەدا. خۆم دەنواند و بەملاولای خۆمدا فشەم دەباراند. چەندین سەعات لەسەر یەک دەمخواردەوە و چاوەڕێی ڕۆژبوونەوەم دەکرد تا سەرەنجام لە پێخەفی هەمیشەیی کراوەی شازادەکەمدا کە وەک بووکەڵەیەکی قوڕمیشکراو خۆی دەدایە دەست شەهوەت و دواییش خێرا خەوی لێ دەکەوت لە پێ بکەوم. کە خۆر بەسەر ئەم وێنە شێواوەدا تیشکی دەپڕژاند، من بێ جووڵە لە بەیانییەکی پڕ شانازیدا چاوم دەکردەوە. لێت ناشارمەوە، تەنیا ژن و خواردنەوە بەختەوەری شاراوەی منیان بۆ دابین دەکردم. دۆستی شیرینم، دۆستی شیرینم، من ئەم نهێنیەی عەرزی جەنابتانی دەکەم تا بێ پەروا سوودی لێ وەربگری. ئەو کاتە دەزانی کە ڕابواردنی ڕاستەقینە ئازادی بەخشە، چونکە هیچ بەرپرسیارەتیەکت ناخاتە ئەستۆ. ئەوەی خۆش ڕادەبوێرێ دەبێتە خاوەنی خۆی، چونکە خۆش ڕابواردن پیشەی ئەو کەسانەیە کە عاشقی خۆیانن، جەنگەڵێکە بێ ڕابردوو و ئایندە، بە تایبەتی نە بەڵێنی تێدایە و نە سزای بەدواوەیە. ئەو شوێنانەی تێیدا خۆشی دەگوزەرێنن لە تەواوی جیهان جیاوازە. کە دەچیتە ژوورێ ترسەکەت وەک ئومێدێک لە دەرەوە جێ دێڵی. لەوێ ناچار نیت قسە بکەی. ئەوەی لە دووی دەگەڕێیت دەتوانی بێ قسە و تەنانەت زۆربەشیان بێ پارە بەدەستی بهێنی. ئاه. تکا دەکەم لێم بگەڕێ و سوپاس و ستایشی ئەو ژنە نەناس و لە یادکراوانەم بکە کە لەو سەردەمەمدا یارمەتیان داوم. ئێستا یادی ئەوانە کەشێکە لە ڕێز و حورمەت هەر لە دڵمدا ماوە. هەرچۆنێ بێ من سوودێکی زۆرم لەو ئازادیە وەرگرت. تەنانەت من لە هۆتێلێکدا بینرام کە وەک دەڵێن خۆمم بۆ تاوان تەرخان کردبوو. هاوکات لەگەڵ کچێکی خانەداندا دەژیام. لەگەڵ یەکەمیان وەک خانەدانێک خۆم دەنوان کە خزمەتکاری خاتوونێکی ڕێزدار دەکەم. لەگەڵ دووەمیش بوارم دەدایە تا هەندێ لە ڕاستییەکانی بۆ ڕوون بێتەوە. دواتر ڕازی بوو یادەوەرییەکانی خۆی بۆ ڕۆژنامەیەکی ئایینی بنووسێت کە بواری بۆ بیروباوەڕی زۆر مۆدێرنانە ڕەخساندبوو. کچەکە شووی کرد بۆ ئەوەی هەستە چەپێندراوەکانی پڕ بکاتەوە و کەڵک لە تواناکانی خۆی وەربگرێ. لە هەمان کاتدا و لەو سەردەمەدا ڕێکخراوێکی پیاوانە کە زۆربەی جار تۆمەتیان دەدرایە پاڵ منیان بە ئەندامی خۆیان وەرگرتبوو. منیش بە خۆم دەنازیم. لێیگەڕێ، تۆ ئەزانی تەنانەت خەڵکە باشەکانیش لەوەی بتوانن پەرداخێ ئاو زیاتر لە خەڵکی تر بخۆنەوە بە خۆیانەوە دەنازن؟ سەرەنجام وەختە بوو لەو عەیش و نۆشە پڕ لە بەختەوەرییەدا ئارامی و ڕەهاییەکم چنگ بکەوێ، بەڵام لێرەشدا دیسانەوە لە ناخمدا ئاستەنگیم هاتە پێش و ئەو لەمپەڕە جەگەرەم بوو. هەستی ماندوێتییەکی ترسناک کە هێشتا بەری نەداوم. بونیادەم دەیەوێ وا خۆی نیشان بدا نەمرە، کەچی دوای چەند هەفتەیەک تەنانەت لەوەش دڵنیا نییە بکەوێتە بەیانی. تاقە ئەنجامێک لەو ئەزموونەی وەرم گرت ئەوە بوو کە دەستم لەو کەیف و سەفایەی شەوانە هەڵگرت، ژیانم لەبەر چاو کەمتر لە جاران بە ژان و تاڵ بوو. ماندوێتی هاوکات جەستەی تەپاندبووم و ڕۆحمی دەتاشی. هەر زیادەڕەوییەک لە هەر شتێکدا هێزی ژیان لە ئەنجامدا ئازاری کەم دەکاتەوە. کەچی بە پێچەوانەوە ڕابواردن هیچ ئاژاوەیەکی بەدواوە نییە، تەنیا خەونێکی درێژە. دەزانم جەنابت سەرنجی ئەوەت داوە، ئەو پیاوانەی بەڕاستی بەدەست چاوچنۆکییەوە دەناڵێنن، زیاد لە هەر شتێ هەڵپەی ئەوەیانە لەگەڵ ئەو ژنانەدا بخەون کە پێیان وایە خیانەتیان لێ کردوون. دیارە دەیانەوێ جارێکی تریش دڵیان ببەنەوە کە گەنجینە بەنرخەکان هێشتا هەر هی خۆیانە. یانی دەیانەوێ بیانکەنە موڵکی خۆیان. کەچی ئەوەش هەیە پاش ئەوە کەمتر هەست بە چاوچنۆکی دەکەن. چاوچنۆکی توانای خەیاڵ و هاوکات ئاکامی دادوەری مرۆڤ لەسەر خۆی. بونیادەم ئەو فکرە قۆڕانەی لەسەریدایە هەمیشە دەیساوێ بە ملی ئەوانی تردا. خۆشبەختانە زیادەڕەوی لە خۆداکردنمدا خەیاڵیش وەک توانای دادوەریکردن لاواز دەکا. ئیتر ئازار دەستلەملانی پیاوەتی دەنوێنێ و خەونەکانیشیان بە قەد یەک درێژە دەکێشێ. هەر بۆیەشە گەنجەکان لەگەڵ یەکەم مەعشوقیاندا دڵە خورپە گەورەکانیان لەدەست دەدەن. هەندێ لەو هاوسەرێتیانە تەنیا ژیانێکی ڕۆتینی و باون، هاوکات تابوتێکن بۆ توانا و داهێنانی دوو کەسەکە. بەڵێ دۆستی ئازیزم، هاوسەرگیری شتێکی بۆرژوازیانەیە، خەڵکەکەی ئێمەی ناچاری نێو جێگەکەوتن و تەمبەڵی کردووە، زۆر نابات نیشتیمان بەرەو هەڵدێر و لەناوچوون دەبا. زیادەڕەوی دەکەم نا؟ بەڵام لە مەسەلە سەرەکیەکە دوور کەوتمەوە، هەر دەمویست عەرزت بکەم من لە ڕابواردنی ئەو چەند مانگە چیم پێ بڕا. من لە تەمەنێکدا دەژیام کە دەنگی پێکەنینەکەی تێدا کپ دەبوو، ئەوەندە کپ کە ئیتر لە کۆتاییدا نەمدەبیست. گرنگی نەدان و حەز نەکردن لە هیچ شتێک کە ئاوا زوو لە ناخی مندا جێیەکی زۆری داگیر کردبوو، ئیتر بناغەی داکوتابوو. جار جاریش توندتر دەبوو. ئیتر نەدەهەژام، خوڵق و خۆم باش نەبوو، یان باشترە بڵێم خوڵق و خۆم هەر نەمابوو. سیگیراو و بە وشکبوونەوە شیفای دێ و خاوەنە بەختەوەرەکەی خۆی وردە وردە خەفە دەکا. بەو شێوەیە ئەو دەوایەی من بۆ خۆمم دۆزییەوە بەرەو نەمانی دەبردم. هێشتا بە پیشەکەی خۆم دەمگوزەراند هەرچەندە لە سایەی دەمدرێژییەکانم زیانی زۆری پێگەی بوو. باری نالەباری ژیانی ناوەوەم نەیدەهێشت وەکو پێویست بە کارەکەم ڕابگەم و خستبوویە مەترسییەوە، کەچی بەو حاڵەشەوە ئەوەندە لەسەر زیادەڕەوییەکانی زمانم سەرکۆنە دەکرام نیو ئەوەندە لەسەر زیادەڕەوییەکانی شەوانەم نەدەکرام. دیارە بریگرتەکانیشم لەبەر ئەوەی تەنها بە زمانی خودا بە شاهیدم دەگرتن و بەڵگەم پێ دەهێنانەوە، متمانەیان پێم نەمابوو. دەترسان نەکا خودای تەعالا نەتوانێ وەک ئەو پارێزەرەی لە گۆڕەپانی دادگادا تاقانەیە و کەس ناگاتەوە پێی لە سەریان بکاتەوە. هەنگاوێکی مابوو بریگرتەکانم پێیان وابێ من هەر لە تەنگانە و نەزانیندا پەنا بۆ خودا دەبەم. بریگرتەکانم ئەو هەنگاوەیان نا و جار لە دوای جار پتر لێم دەتەکینەوە. کەم و کەمتر دەبوونەوە. هێشتاش جار جار، هەر جارەش لە جاری پێشوو درەنگتر، بەرگرییەکم دەخستە دەست. تەنانەت هەندێ جار بەر لە بیرکردنەوەی ئەوەی بڕوام بەو شتە نییە، وا دەیڵێم، بەرگرییەکی باشم دەکرد. نەوای دەنگم بە شوێن خۆیدا کێشی دەکردم و من شوێنی دەکەوتم. بێ ئەوەی وەک جاران بەرز بفڕم، تۆزێ لە زەوی بەرز دەبوومەوە و نزم و خشەکی وەکوو دەڵێن نزم لە زەوی دەفڕیم. بە کورتی لە دەرەوەی ئیشەکەم خەڵکێکی کەمم دەدی. ئەو قەراغ و قوجاغە خەفەت هێنەرەم دەپاراست کە لە یەک دوو سەرجێی شەکەتکراو مابۆوە. تەنانەت جاری وا هەبوو چەند شەوێکم بە هاوڕێیەتییەکی تایبەت بێ ئەوەی بگلێ لە شەهوەتەوە تێدەپەڕاند، چونکە خۆم بە خەمەوە گرتبوو. بە دەگمەن گوێم بەو قسانە دەدا کە بۆیان دەکردم. تۆزێ گۆشتن بووبووم، توانیم دواجار خۆم قایل بکەم بەوەی ئاریشەکەم چارەسەر بووە. تاقە کارێک کە هەبوو ئەوە بوو دانیشم و چاوەڕێی پیری بم. ڕۆژێ یەکێ لە یارەکانم داوەتی گەشتێکی کردبووم. بێ ئەوەی پێم بڵێ بەو جۆرە ئاهەنگی چاکبوونەوەم دەگێڕم. خۆم لە کەشتییەکەی ئۆقیانووسبڕدا لە سەکۆی سەری دیتەوە لە پڕ. لە ناوەڕاستی زەریادا کە ڕەنگی ئاسنی بە خۆوە گرتبوو، خاڵێکی ڕەشم بینی. خێرا ئاوڕم بۆ دایەوە و دڵم کەوتە پەلەپەل. کە خۆم ناچار کرد دیسان سەیری ئەو شوێنە بکەمەوە، خاڵە ڕەشەکە نەمابوو. ویستم هاوار بکەم و گەمژانە داوای یارمەتی بکەم، کە خاڵە ڕەشەکە دەرکەوتەوە. یەکێک لەو پارچە تەختانە بوو کە کەشتییەکە لە پاش خۆیانەوە جێیان دێڵن. ئەگەرچی ئیتر من تاقەتی سەیرکردنیم نەمابوو. بەڵام دە فکری خنکاوێ کەوتبووم. ئەو کاتە بە بێ هەستی سەرپێچی وەکوو چۆن بونیادەم خۆی دەداتە دەست بیرۆکەیەک کە زۆر لە مێژە ئاشنایەتی، تێگەیشتم ئەو هاوارەی چەند ساڵ لەوەو پێش لە سەر پردەکەی ڕووباری سێیەن گوێم لێ بوو هێشتا تەواو نەبووە، بگرە لەگەڵ ڕووبارەکەدا بەرەو دەریای مانش ڕۆیشتووە و لە ڕێگای پەنایی بێ سنووری زەریا و دنیای بڕیوە و لەوێ چاوەڕێی من بووە هەتا ڕۆژێک ڕووبەڕووم ببێتەوە. دەریای مانش مەبەست لە ئاوی کەناڵی مانشە کە کەوتۆتە باشووری فەڕەنسا و باکووری ئینگلتەراوە. مانش بەشێکە لە زەریای ئەتڵەسی و ئەم زەریایە بە دەریای باکوورەوە دەبەستێتەوە. ئەوەشم بۆ ڕوون بۆوە کە ئەو هێشتا لە سەر ڕووی دەریا و ڕووبارەکانەوە بە کورتی لە هەموو شوێنێ نیشانەیەک لە ئاوی تاڵی سەرانشۆی منی لێ بێ چاوەڕێم دەبێ. سەرانشۆ، تەعمید یان لە کوردیدا سەرانشۆکردنی پێ دەوترێ. لە مەزهەبە جیاوازەکانی ئایینی مەسیحیدا مەرجی بوونی مەسیحییە کە بریتییە لە خۆهەڵکێشان لە ئاوێکی ڕۆشتوودا بە مەرجێ هەموو گیانی کەسەکە تەڕ ببێ. ئەم پڕۆسەیەش لە مەراسیمێکی ئایینی و لەسەر دەستی قەشە یان سەرانشۆکارێک دەکرێ. یەکەم جار مەسیح لەسەر دەستی یەحیا سەرانشۆکار کە هەمان ناوی پاڵەوانی ئەم ڕۆمانەیە خۆی سەرانشۆ، تەعمید، کردووە. پێم بڵێ بۆ ئێمە لێرەدا لەسەر ئاو نین؟ لەسەر ئاوێکی ڕێک، هەموار، یەک نەوا، بێ کۆتا، کە کەنارەکانی خۆی لە کەناری زەوی دەسوێ. چۆن دەکرێ بڕوا بکەین کە چەند ساتێکی تر لە ئەمستەردامین؟ ئێمە هەرگیز لەم جامە پان و بەرینەی سەرانشۆ دەرباز نابین. گوێ هەڵخە، قاو و قیژی مەلە دەریاییە نادیارەکان نابیستی؟ ئەگەر ڕووەو ئێمە دەقیژێنن، بۆچیمان بانگ دەکەن؟ ئەوان هەمان ئەو مەلانەن کە ئەیانەوێ ڕۆژێ بەسەر زەریای ئەتڵسییەوە قاو و قیژیان دەکرد، منیان بانگ دەکرد، ئەو ڕۆژەی دڵنیا بووم کە چاک نەبوومەتەوە، هێشتا دیلی ئەو داوەم و دەبێ لەگەڵم بسازێن. ژیانی پڕ لە شانازی تەواو بوو، تووڕەییش لەگەڵ خۆیدا کۆتایی پێ هێنا. دەبوو خۆ بە دەستەوە بدەم و ددان بە تاوانباری خۆمدا بنێم. دەبوو لە فەرامۆشخانەدا بژیم. تۆ ئەو ژوورەت نەدیوە؟ کە لە سەدەکانی ناوەڕاستدا لە شێوەی خەنەکێکی سەرداخراودا لە ژێر زەوی دروستیان دەکرد و ناویان نابوو فەرامۆشخانە. ئاسایی لەوێدا بۆ هەتا هەتایە فەرامۆشیان دەکردی. جیاوازی ئەو جێگایە لە خەندەکەکانی تردا زیرەکی نەخشەکەی بوو، ئەمەندە بەرز نەبوو کە زیندانیەکە بتوانێ بە پێوە ڕابوەستێ، ئەوەندەش پان نەبوو بتوانێ بە تەواتی قاچی تیایدا ڕاکێشێ، دەبوو دەست لە بە پێوە وەستان و نووستن بشوات و بە چەماوەیی بژی. خەو کەوتن و بێداریش کرمۆڵەبوون بوو. دۆستی شیرین، ئەو داهێنانە بەو هەموو سادەییەوە بە مانای وشە بلیمەتانە بوو. هەموو ڕۆژێ زیندانیەکە بەو گوشرانە بێ جوڵەییەی جومگەکانی وشکی دەکرد، تێدەگەیشت تاوانبارە و بێ تاوانی ئەوەیە بتوانێ بە ئارەزووی خۆی خۆت بکێشیتەوە. ئایا دەتوانی کەسێک خووی بە قەڵا و بەرزییەوە گرتبێ لە خەندەکێکی ئاوادا بیهێنیتە بەر چاوت؟ دەڵێی چی؟ دەڵێی دەکرێ لە وەها خەندەکێکدا بیت و بێ تاوانیش بی؟ زۆر ئەستەمە زۆر. ئەگینا بەڵگە هێنانەوەکەی من بە دەردی ئێرە ناخوا. ئەوەی بێ تاوانێ ناچار بێ بە پشتی چەماوەییەوە بژی. گریمانەیەکە کە من بۆ تەنیا ساتێکیش ئامادە نیم بیری لێ بکەمەوە. سەرەڕای ئەوەش ئێمەش ناتوانین بێ تاوانی کەسێ بسەلمێنین، بەڵام دەتوانین لێبڕاوانە تاوانباربوونی هەموو کەسێ بە شتێکی ڕوون و مسۆگەر بزانین. هەر مرۆڤێک شایەتە لەسەر تاوانی هەموو مرۆڤەکانی تر. ئەوە ئیمان و ئومێدی منە. باوەڕ بکە ئایینەکان کە ئەو کاتەی باسی ئەخلاق دەکەن و بە فەرمانکردن دەکەونە هەڕەشە لە خەڵک، ئەو کاتە دەکەونە هەڵەوە. بۆ دروستکردنی تاوانبار و سزادان هیچ پێویست بە بوونی خودا ناکا. هاوچەشنەکانی ئێمە بە یارمەتی خۆیان ئەم کارە دەکەن. تۆ باسی ڕۆژی دادوەری و خوایانە، قیامەت، دەکەیت؟ ڕوخسەت بفەرموو بەو پەڕی ئیحترامەوە بە قسەکەت پێ بکەنم. من بەبێ هیچ ترس و دوودڵیەک چاوەڕوانی ئەو ڕۆژەم. من شتێکم بینی زۆر زۆر لەوە قورسترە. من دادوەریکردنی مرۆڤەکانم بینیوە. ئەوان تاوان لەسەر سووککردنیشیان لەدەست نایەن. تەنانەت وای دەبینن ئەو تاوانە خێرێکی تێدابووە. لایەنی کەم تۆ شتێکت لەبارەی ئەو قەفەزەی تفلێکردنەوە بیستووە کە میللەتێک لەم دواییانەدا دایانهێناوە هەر بۆ ئەوەی بیسەلمێنن لە هەموو میللەتانی سەر ئەم ئەستێرەیە مەزنترە، هیچت لەو بارەیەوە بیستووە؟ ژوورێک بە خشت دروست دەکەن و بەندییەکەی تێدەکەن کە نەتوانێ تێیدا ببزوێ، ئینجا دەرگایەکی کۆنکرێتی لێ دادەخەن کە تا سەر چەناگەی دێ، تەنیا دەم و چاوی بە دەرەوە دەبێت، هەر پاسەوانێک لەوێوە تێپەڕێ بەڵغەمێکی تێدەگرێ. ئەویش لە قەفەسە خشتێکەدا تەنگاوە و ناتوانێ دەموچاوی بسڕێ. ئەگەرچی بۆی هەیە چاوی لێک بنێ. باشە ئازیزم ئەوە داهێنانی مرۆڤە؟ بۆ دروستکردنی ئەو شاکارە هیچ ئیشێکیان نەکەوتە خودا؟ باشە کەواتە سوودی خوا دەبێ هەر ئەوە بێت بێتاوانی دەستەبەر بکا. من ئایین زۆرتر وەکو ڕێکخراوێک دەبینم کە کاری تەنها شۆردن و سپی کردنەوەیە، دیارە کە هەرواش بووە بەڵام بۆ ماوەیەکی کەم، واتا هەر سێ ساڵ و ئەویش ناوی هەر لە گۆڕێ نەبووە. پاش ئەوە سابوونیان لێ بڕاوە و ئێمە لووتمان پیسە کەچی دەماخمان دەسڕین. هەموو نەزان و گەمژەین، هەموو تەمێکراوین، با تف لە خۆمان بکەین، ئیتر بۆ پێشەوە، بەرەو فەرامۆشخانە ڕابکەین، با بزانین کامانە زۆرتر تفەکەی لێ دەکات، هەر ئەوەندە هاوڕێ ئازیز دەمەوێ نهێنییەکی گەورەت بۆ بدرکێنم، چاوەڕێی دادوەری ڕۆژی قیامەت مەبە، ئەو دادوەریە هەموو ڕۆژێ دەکرێ. نا، هیچی وا نییە، لەم نمووشەیە نەفرەتیەدا کەمێ هەڵدەلەرزم، ئیتر وا گەیشتین، ئەمەیە لە پێشدا جەنابت فەرموو، بەڵام تکا دەکەم کەمێک بمێنەرەوە و هاودەمم بە. قسەکەم تەواو نەکردووە، دەبێ لەسەری بڕۆم. هەر ئەم لەسەر ڕۆیشتنە دژوارە هەر بەڕاست دەزانی بۆ لە خاچ درا؟ مەسیحییەکان هەر ئەو کەسەیە کە لەوانەیە هەر ئێستا تۆ بیری لێ بکەیتەوە. باشە، هۆکاری زۆر هەبوون بۆ ئەم کارە. بۆ کوشتنی بنیادەم هەمیشە هۆگەلێک لە گۆڕێیە، بەڵام بە پێچەوانەوە پاساو بۆ ژیان مەحاڵە. هەر بۆیەشە تاوان هەمیشە و بێ تاوانی تەنیا هەندێ جار. بۆ بەرگری لە خۆ پارێزەر دەدۆزێتەوە، بەڵام. بە تەنیشت ئەو هۆکارانەی بۆ ئەم ڕۆحکێشانە سامناکە لەو 2000 ساڵەدا بۆیان هێناوینەتەوە، هۆکارێکی گەورەی تر هەیە و من نازانم بۆچی ئاوا بە دووری لێمان دەشارنەوە. هۆکارەکەی ئەوەیە کە ئەو خۆی واتا مەسیح زانیویەتی تەواو بێ تاوان نییە، وای دابنێ دەستی لەو تاوانانەدا نەبێ کە خراونەتە پاڵی، بەڵام تاوانی تری کردووە، تەنانەت ئەگەر خۆیشی نەیزانێ چییە؟ باشە دەیزانێ؟ ئایا ئەو خۆی سەرچاوەی هەموو مەسەلەکەیە؟ هەڵبەتە شتێکی لەسەر کوشتاری هەندێ بێتاوان هەر بیستووە، یانی کۆمەڵکوژی ڕۆڵە و مناڵی یەهود، لە کاتێکدا دایک و باوکی ئەمیان لە شوێنێکی قایم شاردبۆوە. ئەوان بۆچی کوژران؟ هەر لەبەر ئەمە نەبوو؟ دیارە ئەو خۆی ئەمەی نەویستووە، ئەو سەربازە خوێناوییانە، ئەو منداڵە لەتوپەتکراوانە ڕقی ئەویان هەڵدەستان، بەڵام دڵنیام بەو سروشتەی هەیبوو نەیدەتوانی لەبیریان بکا. ئاخۆ ئەم خەم و پەژارەی لە هەموو کارێکدا هەستی پێ دەکرا؟ حیرمانی بێ دەرمانی ئەو کەسە نەبوو کە بە درێژایی شەو گوێی لە دەنگی ڕاهیل دەبوو؟ ئەوجا بەسەر منداڵەکانیدا دەگریا و نەیدەهێشت دڵی بدەنەوە. شەوانە شین و شەپۆڕی ڕاحیل دەگەیشتە ئاسمان، ڕاحیل بانگی منداڵەکانی دەکرد، ڕاحیل بانگی منداڵەکانی دەکرد کە ئەو بۆ مردووە و ئەوان هەروا زیندوو ماونەوە، ڕاحیل کە بە ڕاحیلیش ناسراوە ژنی یەعقوبە. کامۆ لێرەدا باسی ونکردنی یوسف لەسەر دەستی براکانی دەکا، کە بۆ بەدەستهێنانی خۆشەویستی باوکیان تەنها بۆ خۆیان یوسفیان سەرونگون کرد. ئەوە مەسیح بەوەدا کە مرۆڤی باش دەناسێ، دەیزانێ و لێی ڕوون بوو، ئاخ کێ بڕوا بەوە دەکا کە تاوان هەر ئەوە نییە کەسێک بکوژێ، بەڵکو تاوان زۆرتر ئەوەیە خۆت زیندوو بمێنیتەوە شەو و ڕۆژ ڕووەو تاوانی بێ تاوانی خۆی زۆری بۆ ئەستەم و ناخۆش بوو لەوەی هەوڵ بدا ئاگای لە خۆی بێ و هەر بژی، وا باشتر بوو دوای بە کارەکەی بێنێت و بەرگری نەکا، بمرێ و بچێتە سەر خاچ بۆ ئەوەی ئیتر تاقە بوونەوەری زیندوو نەبێ، بۆ ئەوەی بچێتە شوێنێکی تر بەڵکو لەوێ پشتیوانی لێ بکرێ، لەوێ پشتیوانیان لێ نەکرد و دەستی کرد بە سکاڵا بۆ ئەو مەسەلەیەی کە کۆتایی پێ بێ، سکاڵاکەشیان سڕیەوە. بەڵێ، وابزانم سێیەم داڕێژەری ئینجیل بوو کە بۆ یەکەم جار قۆڵی لێ هەڵماڵی بۆ سڕینەوەی سکاڵاکەی ئەو. باوکە، بۆ بەجێت هێشتم؟ ئەوە داوایەکی فیتنەهەڵگێرسێنەر نییە، باشە؟ مقەستەکان کەوتنە کار، جا تەماشا بکە، ئەگەر لۆقا هیچی نەسڕیبایەوە، کەمتر خەڵک سەرنجی دەدەیە ئەو دێڕە، بە هەر حاڵ مەسەلەکە ئەوەندە گەورە نەدەبوو. بەم شێوەیە سانسۆر و بە دەنگی بەرزی ئەو شتە دەڵێت کە خۆی دەیسڕێتەوە. سیستەمی جیهانیش ناتەبا و دژبەیەکە. لۆقا لە بنەڕەتدا ناوی نووسەر و داڕێژەرێکی ئینجیلە کە هەر بە ناوی خۆیەوە ناسراوە و سێیەمین و درێژترین ئینجیلە لە نێو ئینجیلە باوەڕپێکراوەکاندا. بەڵام هەرچۆنێ بێ بۆ ئەو هەر سانسۆر کرا و ئیتر نەیتوانی بەردەوام بێ. دۆستی ئازیز، من دەزانم چی دەڵێم، سەردەمانێک بوو نەمدەزانی چۆن ئەم ساتە بگەیەن بە ساتی دواتر. بەڵێ، دەکرێ لەم جیهانەدا شەڕ بکەیت و وا خۆت نیشان دەی عاشقی. برا مرۆڤەکەت ئەشکەنجەت بدەیت و لە ڕۆژنامەکاندا خۆت بنوێنی. لەوانە سادەتر بە دەم بلوز چنینەوە زەمی دراوسێکەت بکەی. بەڵام هەندێ جاریش بەردەوام بوون هەر بەردەوام بوون لە توانای مرۆڤ بەدەرە. دەی ئەویش مەسیح لە مرۆڤ زیاتر نەبوو باوەڕ بکە. لەبەر ژانی ڕۆح دەرچوونەکەی خۆی هاواری کرد، هەر لەبەر ئەمەشە خۆشم دەوێ ئەو هاوڕێ ئازیزەی نەیزانی مرد. نەگبەتییە کە لێرەدا خۆی مرد و ئێمەی بە تەنیا جێ هێشت بۆ ئەوەی چی دەبێ ببێ، بۆ ئەوەی بەردەوام بین تەنانەت ئەگەر لە فەرامۆشخانەشدا بگیرسێینەوە. ئەوەی ئەو دەیزانی ڕۆژێ بێ ئێمەش بیزانین، بەڵام نەتوانین ئەوەی ئەو کردی ئێمە بیکەین، وەک ئەو بمرین. هەڵبەتە هەوڵیان داوە کەمێ کۆمەک لە مردنەکەی ئەو وەربگرن، ئاخر گوتنی ئەو وتەیە نیشانەی بلیمەتی بوو. ئێوە زۆر لەبەر چاو نین. ئەوە حەقیقەتە. کەوابوو ناچێتە سەر ڕوونکردنەوە و هێنان و بردن، یەکسەر بە خاچ کۆتایی پێ دەهێنن. بەڵام. ئێستا ئەوانە زۆرن کە دەچنە سەر خاچ تەنها بۆ ئەوەی خەڵک لە مەودایەکی دوورترەوە بیانبینێ، تەنانەت ئەگەر بۆ ئەم کارە پێویست بێ یەکێک لەوانەی زۆر دەمێکە لەویایا ماوەتەوە و پێی پەست بکەن، زۆر کەس بڕیاریان داوە واز لە بەخشندەیی بێنن تا سەری چاکەیان بپەڕێت. ئاخ لەو نادادپەروەرییە، لەو ناحەقیەی لەویایا کردیان، خەریکە بە ئازارەوە دەمکوژێت. دەستم پێکردەوە دیسان هەر دەڵێی لە دادگا بەرگرینامە دەخوێنمەوە، ببورن. حەز دەکەم بزانن منیش هۆکاری خۆمم هەیە بۆ نمونە چەند کۆڵانێ لەولاترەوە مۆزەخانەیەکی لێیە پێی دەڵێن عیسای مەسیح لە بنمیچدا. ئەو کاتە لە بری گۆڕ مردوویان لە بنمیچەکاندا دادەنا. چارچی بوو. لێرە لافاو ژێرزەمینەکان پڕ دەکات لە ئاو، بەڵام بێخەم بە، ئەمڕۆ عیسای ئەوان نە لە ژێرزەمین و نە لە بنمیچدایە. ئەوان ئەویان لە کورسی حوکم لە قووڵایی دڵی خۆیاندا داناوە و چەکوشەکانیان بەرز دەکەنەوە و بەردەوام دادوەری دەکەن. بە ناوی ئەو دادوەری دەکەن، ئەو لەگەڵ ژنی داوێنپیسدا بە نیاز دەدوا، من تاونبارت ناکەم. لەگەڵ ئەوانەشدا ئەوان خەڵک مەحکوم دەکەن، لە هیچ کەس خۆش نابن، بە ناوی مەسیحەوە دەبن بە قوربانت. مەسیح. ئازیزم، ئەو چاوەڕوانییەکی وای نەبوو، ئەو تەنها دەیویست خەڵک خۆشیان بوێ، دیارە تەنانەت لە ناو مەسیحیەکانیشدا خەڵکانێک هەن کە خۆشیان دەوێت، بەڵام ئەوانە بە پەنجەی دەست دەژمێردرێن، ئەو خۆی دەمێ بوو ئەوەی لا ڕوون بوو ئەهلی تەنز و گاڵتە و گەپ بوو، پۆترس هەر ئەو پۆترسە ترسنۆکەی نکوڵی لە ناسینی ئەو دەکرد، من ئەم کابرایە ناناسم، نازانم مەبەستان چیە، وە شتی تریش. پۆترس یان بتڕس یا شەمعون، ناوی سەمعانی کوڕی یوحەننایە و یەکێکە لە 12 هاوەڵەکەی مەسیح و باوکی کڵێسای کاسۆلیکی ڕۆما. ئەوەی نووسەر بە نموونە هێناویەتەوە، سپێدەی ڕۆژی لە خاچدانەکەی مەسیحە کە لە وەڵامی پرسیاری پاسەوانەکاندا پوترس نکوڵی لێدەکات و شەوی پێشووتریش داوشێو عیسای پێبوو. کە بەڵام پۆترس هەر ئەمڕۆ پێش ئەوەی کەڵەشێری بەیانی بخوێنێ تۆ سێ جار نکوڵی لە ناسینی من دەکەیت؟ هەر بەڕاست لە حەدی دەرکردبوو. مەسیح لێرەدا ڕەگەزدۆزییەکی زمانەوانی دێنێتە ئاراوە، من لەسەر ئەم بەردە کڵێسایەک دروست دەکەم. پۆترس هەرچەندە ناوە بەڵام بە مانای بەردیش دێت. وەک دەوترێت مەسیح بەو دێڕە و بەو جۆرە پێشبینییەکی بۆ ئایندە کردووە. ئەگەر خوێنەر یادی بێتەوە کە پێشتر پۆترس دەبێت بە دامەزرێنەری کڵێسای کاثۆلیک. پێت وایە گاڵتە لەوە بەهێزتر دەبێ؟ بەڵام نا، ئەوان دیسان شاگەشکە دەبنەوە. بینیتان؟ خۆی وتی. هەر بەڕاستی خۆی وای وتبوو. ئەو باش ئەمەی دەزانی. دوای ئەوەش بۆ هەتا هەتایە ڕۆیشت و پشتی تێکردن بۆ ئەوەی حوکم بکەن و خەڵک مەحکوم بکەن. لە زاریاندا بڕیاری لێخۆشبوون لە دڵیاندا فەرمانی مەحکوم کردن بدەن. چونکە ناکرێ بڵێی ئیتر بەزەیی نەماوە، نا، خوای گەورە ئێمە بەردەوام باسی بەزەیی دەکەین، کەچی لە مەحکوم کردنمانا کەس بێ تاوان دەرناکەین. حاکمەکان بەسەر تەمی بێ تاوانیدا دەخولێنەوە، بە هەموو جۆرەکانیانەوە هەم لایەنگرانی مەسیح و هەم دوژمنەکانی، پێت خۆش بێ و پێت ناخۆش بێ هەردووکیان دوو دیوی دراوێکن و لە فەرامۆشخانەیەکدا پێکەوە ئاش بوونەتەوە. نابێ بە تەنها هەر هێرش بکەینە سەر لایەنگرانی مەسیح، ئەوانی تریش لە کارەکەدا تاوانبارن. دەزانی یەکێ لەو خانووانەی دیکارتی تێدا دەحەوایەوە لەم شارەدا چی لێ هاتووە؟ بووە بە شێتخانە. بەڵێ، شێت و ئەشکەنجە و بۆتە شتێک بۆ هەمووان. دیارە ئێمەش ناچارین لەم گەمەیەدا بەشدار بین. بە دڵنیاییەوە تۆ بۆت ڕوون بۆتەوە کە من لەسەر هیچ شتێک نامێنمەوە، دەزانم تۆش وەکو من بیر دەکەیتەوە، لەبەر ئەوەی هەموومان دادوەرین، کەواتە هەموومان بەرامبەر یەکتری کەمتەرخەمین، هەر یەکە و بە شێوەیە سووک و چرووکیەکانی خۆمان مەسیحین، بێ ئەوەی بە خۆمان بزانین بە یەکتر لە خاچ دراوین، یان لانی کەم لە خاچ دەدراین. ئەگەر من، کلمانس، ڕێگای ڕزگاربوون تەنها ڕێگە چارە بە کورتی، ئەگەر حەقیقەتم نەدۆزیایەوە، نا هاوڕێ ئازیز، هەر لێرەدا قسەم تەواو دەکەم. نەترسێیت، ئێستا بەجێت دێڵم، ئەوە ماڵی منە، پێشبینی چی لێ دەکەیت؟ پیاو لە تەنیاییدا کە ماندوێتیش دێتە سەری، سووک و باریک خۆی لێ دەبێت بە پێغەمبەر. منیش لە حاڵێکی وەهادام و پەنام هێناوەتە بەر بیابانێکی لەبەر دوو تەم و ئاوی بۆگەن. پێغەمبەرێکی بەتاڵ. بۆ سەردەمێکی سووک، ئەلیاسێک بەبێ مەسیح، تا لە تاو خواردنەوە پاڵی بە دەرگای ڕزیوەوە داوە و پەنجەی ڕوەو ئاسمانی پڕ لە هەور بەرز کردووەتەوە و خەریکە نەفرەت لەو خەڵکە دەکا کە بێ یاسا تاقەتی هیچ دادوەرییەکیان نییە. ئیلیاس یان ئیلیا یەکێکە لە پێغەمبەرەکانی بەنی ئیسرائیل. لە دوای بەشی تەوراتدا پێشبینی کراوە کە ئەم پەیامبەرە بەر لە دەرکەوتنی مەسیح دێت و مژدەی هاتنی مەسیح دەدا. هاوڕێ ئازیز، ئەوان تاقەتی دادوەرییان نییە و مەسەلەکەش هەر ئەوەیە. ئەوەی ملکەچی قانوونە هیچ گومانێکی لەو دادوەرییە نییە کە ئەو سیستەمە دەیکات کە ئەو باوەڕی پێیەتی. بەڵام گەورەترین ئازارەکانی مرۆڤ ئەوەیە بەبێ قانوون دادگایی بکرێ. ئێمەش هەر گیرۆدەی ئەم ئازارەین. دادوەرەکان کە جڵەویان بەرداوە هەر بە حوکمی قەزا و قەدەر غار دەدەن. دوو پاروو دەکەنە یەک. جا ئێستا نابێت هەوڵ بدەین لەوانە خێراتر ڕابکەین؟ لێرەدا ئەوەی کە بڵێی ببات دەبێ. پێغەمبەرەکان و شیفادەرەکان زۆر دەبن و هەڵپەیانە هەتا زەوی چۆڵ نەبووە خەڵکی تێدا ماوە بە قانوونێکی باش یان بە ڕێکخراوێکی باش فریای بکەون. خۆشبەختانە من فریا کەوتووم. من کۆتایی و من دەستپێکم. من مزگێنی قانوون دەدەم. بە کورتی من قازییەکی تۆبەکارم. بەڵێ بەڵێ، سبەینێ پێت دەڵێم. ئەم ئیشە دڵگیرە چییە؟ تۆ دوو سبەی لێرە دەڕۆی؟ کەواتە دەبێ پەلە بکەین. ئەگەر حەزت کرد وەرە بۆ ماڵی من. سێ جاران تەلێفۆن بکە. ئەچێتەوە پاریس. پاریس دوورە؟ پاریس جوانە؟ من لە یادم نەکردووە. تەقریبەن ڕۆژئاوابوونەکەیم لەم کاتانەی ساڵدا بیر دەکەوێتەوە. شەو وشک و خشپەخشپ بەسەر ئەو ماڵانەدا دێ کە لە دووکەڵدا شین هەڵگەڕاون. شار بە دەنگێکی کپ دەگرمێنێ و ڕووبارەکە هەر دەڵێی بەرەو دواوە دەگەڕێتەوە. لەو کاتانەدا بوو کە من لە کووچەکاندا سەرم لێ دەشێوا. ئەوانیش، خەڵکەکان، ئێستا سەرگەردانن. من دەزانم ئەوان سەرگەردانن، کەچی وا نیشان دەدەن بەرەو ژنە ماندوو و ماڵە خۆشەکانیان پەلەپەلیانە. ئاخ! هاوڕێ گیان، دەزانی بوونەوەرێکی تەنیا لە شارێکی گەورەدا سەرگەردان بێ چ حاڵێکی هەیە؟ بیسەرانی خۆشەویست هاتینە کۆتایی بەشی چوارەم لە کتێبی کەوتن نووسینی ئەلبێرت کامۆ بە هیوای کەشێکی خۆش بۆ هەموو لایەک. بیسەرانی ئازیز و خۆشەویست خۆشحاڵین هاتینەوە بۆ لاتان بۆ خوێندنەوەی بەشی پێنجەم و کۆتایی لە کتێبی کەوتن نووسینی ئەلبێرت کامۆ لاپەڕە 149. خەجاڵەتم کەوا بە ڕاکشاویەوە میوانداریت دەکەم هیچ نییە بڕێک تاکەم بەرزە ئەویش بە ژینۆڤەیە چاری دەکەم من لەگەڵ ئەم نەخۆشیە جارجاریە ڕاهاتووم لام وانیە مەلاریا بێت ئەو وەختەی پاپا بووم گرتم. نا ئەوەی وتم تەنیا نیوەی گاڵتەیە دەزانم بیر لە چی دەکەیتەوە کە من قسە دەکەم زەحمەتە ڕاست و درۆت بۆ لێک جیا بێتەوە ددانی پێدادەنێم حەق بە تۆیە منیش هەر سەرنج بدە یەکێ لە هاوڕێکانم خەڵکی دەکرد بە سێ بەشەوە بەشی یەکەم ئەوانەی وایان پێ باشە هیچ نهێنیەکیان نەبێ بۆ ئەوەی ناچار نەبن درۆ بکەن، بەشی دووەم ئەوانەی درۆکردنیان پێ باشتر بوو لەوەی هیچ نهێنیەکیان هەبێ، بەشی سێیەم ئەوانەی هەر حەزیان لەوەیە نهێنیەکانیان هەبێت و هەم حەزیان لەوەشە درۆ بکەن. لێت دەگەڕێم تا بزانی من دەخەیتە کام دەستەیەوە. جا چیە؟ باشە درۆ سەرەنجامی بونیادەم ناباتەوە سەر ڕێگای حەقیقەت؟ ئایا چیرۆکەکانی من هەر هەموویان یەک مانایان نییە و ناگەنە یەک ئەنجام؟ ئیتر ترسی بۆ چییە ڕاست بێت یان درۆ؟ گەر لە هەردوو بارەکەدا من وەک چۆن بووم و چۆنم وام نیشان بدەن. جاری وا هەیە تێگەیشتن لە ناخی ئەوەی درۆ دەکا زۆر ئاسانترە لەوەی ڕاست دەکات. حەقیقەت وەک ڕووناکی چاو بە شەوارە دادەخات، درۆ بە پێچەوانەوە. وەک ڕۆژێک کە تازە هەڵدێ یان تازە ئاوا دەبێ هەموو شتێ نیشان دەدا. هەرچۆنێ پێت خۆشە وای دانێ، بەڵام من سەردەمانێک لە ئۆردووگای زۆرەملێی دیلەکاندا بە مەقامی پاپا شاد بووم. تکا دەکەم دانیشە، تۆ هەر بەم ژوورەدا هەڵدەڕوانی، ڕاستە بەتاڵە بەڵام خاوێنە، تەنها تابلۆیەکی ڤێرمێرەی تێدایە. ڤێرمێرە، یۆهانس ڤێرمێرە، نیگارکێشی بەناوبانگی هۆڵەندی سەدەی حەڤدەیە. نە کەلوپەلێک و نە قاپ و قاچاغێک و تەنانەت نە کتێبێک. من زۆر دەمێکە وازم لە خوێندنەوە هێناوە. ئەو کاتانەی ماڵەکەم پڕ بوو لەو کتێبانەی نیوەچڵ خوێندبوومنەوە. جا هەموو شتێکی نیوەچڵ بێزارکەرە و هێندەی کاری ئەوانە قێزەونە کە قوتووی جگەری قازیان دەهێنا، پاروویەکیان لێ دەخوارد و ئەوی تریش تا دەستیان دەگەیشت فڕێیان دەدا. جگە لەوەش من تەنها حەزم لە کتێبی دانپێدانانە و نووسەری ئەو جۆرە کتێبانەش تەنیا بۆ ئەوە دەنووسن تا ددان بە هیچدا نەنێن، ئەوەی دەیزانن هیچی نەدرکێنن. ئەو کاتەی بانگەشەی کەشفکردنی حەقیقەتێک دەکەن دروست هەمان ئەو کاتەیە کە دەبێ ئاگادار بیت، چونکا دەیانەوێ تەرمێک بڕازێننەوە. باوەڕ بفەرموو، من زێڕەنگەرم، بۆیە هەر لەوێدا لە کتێبەکان گەڕام. ئیتر نە کتێب و نە هیچ شتێکی زیادە، تەنیا شتە پێویستەکان کە خاوێن و بریقەدارن، وەک تابووت، لەگەڵ ئەم تەختە هۆڵەندییانە و سەرچەفی بێ پەڵە و خاوێن. ئەوە چییە؟ دەڵێی هەر ئێستا تەرمی کەسێکمان لە کفنێکی حازردا مۆمیا کردووە. حەز دەکەی بزانیت لە سەردەمی پاپایەتیدا چیم بەسەر هات؟ دەزانی هەر لەو ڕووداوە ئاساییانە ئاخۆ توانام هەیە لەو بارەیەوە قسە بکەم؟ بەڵێ، پێم وایە تاکەم تا دابەزیوە. بەڵێ، پێم وایە تاکەم دابەزیوە. ساڵانێکی زۆر لەمەوپێش لە ئەفەریقا، ئەو شوێنەی لە سایەی سەری جەنابی ڕۆمڵەوە ئاگری شەڕی تێدا بڵێسەی دەسەند. نا، دڵنیابە من لە نێو شەڕەکەدا نەبووم، تازە وازم لە شەڕی ئەوروپا هێنابوو. هەڵبەتە لە خۆبەخشەکان بووم، بەڵام گۆڕەپانی شەڕم بە چاو نەدی. لە لایەکەوە بە داخ بووم، لەوانە بوو ئەوە زۆر شتی گۆڕیبا. سوپای فەڕەنسا لە گۆڕەپانی شەڕدا هیچ پێویستییەکی نەکەوتە من و تەنیا داوای لێ کردم لە کشانەوەدا بەشدار بم. پاش ئەوە من دیسان پاریسم ئەڵمانییەکانیشم بینییەوە. بزووتنەوەی بەرگری کە تازە ناوی کەوتبووە سەر زاران، تۆزێک کەڵکەڵەی خستە سەرمەوە، هەر ئەو کاتە بوو پەیم بە نیشتیمانپەروەری خۆم برد. ئەوە گاڵتەت لێ دێ؟ هەڵە دەکەیت، من لە یەکێک لە پلاتفۆرمەکانی تۆنێلبانەکەی پاریسدا بەو هەستە گەیشتم. مەبەست لە پلاتفۆرمی تونێلبانە ڕاڕەوی چاوەڕێکردنی میترۆ یان شەمەندەفەری ژێرزەمینییە. سەگێک لە ڕاڕەوە پێچاوپێچەکاندا گیری خواردبوو. سەگێکی گەورەی تیسکنی گوێبڕاوی چاودرەخشان، بە هەڵبەز و دابەزەوە بۆنی بە قاچی ڕێبوارەکانەوە دەکرد. من بە خۆشەویستییەکی دێرین سەگم خۆش دەوێ، چونکا سەگ لێبووردەیە. کسکسم لە سەگەکە کرد، تیا مابوو، بەڵام بە ئاشکرا دیار بوو ڕازی بووە. بە ماوەی چەند مەترێک بەرامبەر بە من دەڕۆیشت و بە خۆشحاڵییەوە کلکەلەقێی دەکرد. لەو کاتەدا ئەفسەرێکی گەنجی ئەڵمانی کە زۆر بە پەلە دەڕۆیشت، بە تەنیشتمدا تێپەڕی و کە گەیشتە ئاستی سەگەکە، دەستێکی بەسەردا هێنا. ئاژەڵەکە بێ هیچ دوودڵییەک هەر بە خۆشحاڵییەوە دوای کەوت و لە چاو ون بوو. ئەوەندەم ڕق لە سەربازە ئەڵمانییەکە هەستا، ناچار بووم بڵێم ئەو دژەکردارەی خۆم لە نیشتیمانپەروەریمەوە بوو. خۆ ئەگەر سەگەکە بە دوای کەسێکی ئاسایی فەڕەنسیدا بڕۆیشتبایە، من هەر گوێشم نەدەدایە، کەچی بە پێچەوانەوە، لەو کاتەدا وام دەهێنایە پێش چاوم، ئێستا ئەو ئاژەڵە بەستەزمانە لە ئەڵمانیا بووە بە مەزە و جێی ڕابواردنیان. ئەو بیرکردنەوەیەشم سەیرتر تووڕەی دەکردم، بەم شێوەیە ئەنجامی تاقیکردنەوەکەم بەدڵ بوو. بۆ ئەوەی هەندێ زانیاری لەسەر بزووتنەوەی بەرگری بەدەست بێنم، چوومە باشووری فەڕەنسا، بەڵام کە گەیشتمێ بڕێ شتم چن کەوت دوودڵ بووم. ئەو کارەی من تۆزێ شێتانە بوو، ئەگەر ڕاستیشت بوێ بڕێ شاعیرانە و پاڵەوانانە بوو. بە تایبەتی کە پێم وابوو چالاکی نهێنی نە لەگەڵ سروشتی من یەکدەگرێتەوە و نە لەگەڵ ئەو تاسەیەی بۆ لوتکەی کوێستانییەکان هەمە، وام هەست دەکرد لە ژێرزەمینێکدا شەو و ڕۆژ داوای تەونکاریم لێ دەکەن، لە چاوەڕوانی ئەوەدا تا بوونەوەرانێکی دڕندە بێن و لەوێ دەرم بکەن و لە پێشدا ڕیسەکەم لێ بکەنەوە بە خوری و دوایش ڕامکێشنە ژێرزەمینێکی ترەوە و هەتا ڕۆحم لەبەردا ماوە تێم هەڵدەن. من ستایشی ئەوانەم دەکرد کە شانیان دەدایە بەر ئەو ئازایەتیەی ژێرزەمین، بەڵام ئەوە بە من نەدەکرا. بۆیە چوومە باکووری ئەفەریقا بەو نیەتە شاراوەیەی خۆم بگەیەنمە لەندەن، بەڵام لە ئەفەریقا بارودۆخەکە لەبار نەبوو، بەڕای من گروپە جیاوازەکان هەر یەکەیان بەشی خۆیان لەسەر حەق بوون، من وەک خۆم مامەوە. پێتەوە دیارە وا بیر دەکەیتەوە من زۆر خێرا بەسەر ئەو وردەکاریانەدا باز دەدەم کە مانایەکیان هەیە. باشە، وای دابنێ لەبەر ئەوەی تۆم بەپێی بایەخی ڕاستەقینەی خۆت هەڵسانگاندووە، بە خێرایی بەسەریاندا تێدەپەڕم بۆ ئەوەی وات لێ بکەم پتر سەرنجیان لێ بدەی. هەرچۆنێ بێ دواجار گەشتمە وڵاتی تونس. لەوێ دۆستێکی شیرینم کارێکی باشی بۆ دۆزیمەوە. ئەو دۆستەم کە ژنێکی هێجگار زیرەک و وریا بوو، لە سینەمایەک کاری دەکرد. من دوای ئەو کەوتم بۆ شاری تونس. تا ڕۆژانی دواتر هێزەکانی هاوپەیمانی لە جەزائیر دابەزین. نەمزانی ئیشە ڕاستەقینەکەی ئەم دۆستەم چییە، ئیتر ئەڵمانەکان گرتیان و منیش بێ ئەوەی خۆم بمەوێ دەستبەسەر کرام. نازانم ئەو چی بەسەر هات، هەرچی منیشە هیچ توندوتیژیەکیان لەگەڵ نەنواندم و دوای ترسێکی زۆر بۆم ڕوون بووەوە بۆ پاراستنی من وایان کردووە. لە نزیک تەرابلوسەوە منیان بەڕێ کرد بۆ ئۆردوگایەک کە لەوێ مرۆڤ بە ڕووت و قووتی، زۆرتر بە دەست تینوێتیەوە دەیانناڵان هەتا تێهەڵدان. باسی ئەوێ هەر ناکەم، ئێمە کوڕی ئەم نیو سەدەیەی دوایین، بۆ ئەوەی ئەو جێگایانە بهێنینەوە پێش چاوی خۆمان پێویستمان بە وەسف و ڕوونکردنەوە نییە، 150 ساڵ لەمەو پێش خەڵک بۆ دارستان و دەریا هەستی شاعیرانەیان دەبزوا، کەچی ئێمە ئەمڕۆ غەزەل بۆ خەندەق و زیندانەکان دەهۆنینەوە. کەوابوو متمانەت پێ دەکەم. چەند شتێکی تریشی بخەرە سەر گریمانەکە. ئەو خۆرەی ڕاستەوخۆ دەیدا لە چاوت، مێش، لم، تینوێتی. من گەنجێکی فەڕەنسیم لەگەڵ بوو، زۆر دیندار بوو. بەڵێ، دەتگوت لە داستانی پەریانەوە هاتۆتە دەرێ. زەلامێک بوو وەکوو دیگۆگلین، بۆ شەڕکردن لە فەڕەنساوە چووە بۆ ئیسپان لەوێ ژەنراڵێکی کاسۆلیکی دەستگیری کردبێ. دیگۆگلین یەکێکە لە فەرماندە شەڕکەرەکانی سوپای فەڕەنسا لە سەدەی چواردەدا کە دوژمنانی لە خاکەکەی وەدەرنا و بە تایبەتی لە ئیسپانیا سەرکەوتنی گەورەی بەدەستهێنا. مەبەست ژەنراڵێکی کاسۆلیکی مەبەست لە دیکتاتۆری ئیسپانی فرانسیسکۆ فرانکۆ، ژەنراڵێک و سەرۆکی ئیسپانیا بوو لە ساڵی 1939 بۆ 1975، لە سەردەمی حوکمڕانی ئەم فڕانکۆیەدا تەنیا لە نێو ساڵانی 1939 بۆ 1944 بە ژمارە 192648 کەس لە سێدارە دراون. زەلامێک بوو وەک دیگۆگلین بۆ شەڕکردن لە فەڕەنساوە چووە بۆ ئیسپانیا، لەوێ ژەنڕاڵێکی کاسۆلیکی دەستگیری کردبوو لە زیندانی نابوو. لە ئۆردوگاکانی فرانکۆدا دیتبووی، ئەگەر بێ ئەدەبی نەبێ کەنۆک و لۆبیاش دەبێ کڵێسای ڕۆما پیرۆزی بکات. زۆری خەفەت خواردبوو. ئاسمانی درەوشاوەی ئەفەریقا کە دواتر کەوتبووە ئەوێوە بێ ئیش و کاتی زۆر بەتاڵی لە ئۆردوگا هێشتا نەیانتوانیبوو ئەو خەفەتەی لەبیر ببەنەوە، بەڵام بیرکردنەوە زۆرەکانی و ئەو هەتاوە بەتینەش کەمێک لەبارەی ئاسایی دووریان خستبۆوە. ڕۆژێکیان ئێمە 10-12 پیاوێک دەبووین لە ژێر خێوەتێکدا لە نێو مێش و مەگەزدا کە قوڕقوشمی تواوەی لێ دەچۆڕا دانیشتبووین و هەناسەبڕکێمان بوو. ئەو دیسان دەستی کرد بە قسەوتن بە فرانکۆ کە بە ڕۆمی ناوی دەهێنا، بە سەروچاوێکی شێواو و ڕیشێکەوە کە چەند ڕۆژێک بوو نەیتاشیبوو سەیری ئێمەی دەکرد. لە نێو قەدی بەرەو ژووری شەڵاڵی ئارەقبووی پەنجەکانی لەسەر پەراسوە دەرپەڕیوەکانی کە جوان دیار بوون یارییان دەکرد. وتی، پاپایەکی ترمان پێویستە کە لە جیاتی ئەوەی لەسەر تەختی پاشایەتییە دوعا بخوێنێ، دابەزێ لە نێو چارەڕەش و لێقەوماواندا بژی. ئەوەش هەتا زووتر بێ درەنگە. سەری ڕاوەشاند و بە نیگای شڵەژاویەوە سەیری ئێمەی کرد و دووپاتی کردەوە کە بەڵێ، هەتا زووتر بێ درەنگە. دواتر لەپڕ هێور بووەوە و بە دەنگێکی ماندوو و خەمۆک وتی، دەبێ پاپا لە ناو ئێمەدا هەڵبژێردرێ. پیاوێکی باش. بە هەموو عەیب و عار و باشییەکانیشیەوە هەڵبژێردرێ و پەیمانی لەگەڵ ببەسترێ، تەنیا بەو مەرجەی قبووڵی بێ لە دڵی خۆی و ئەوانی تریشدا ئازارە هاوبەشەکانمان بە زیندوویی ڕابگرێ. ئەوجا وتی، لە نێو ئێمەدا کێ لە هەمووان. قۆڕیاتی زیاترە. من هەروا بە گاڵتەجاڕیەوە دەستم بەرز کردەوە، هەر منیش دەستم بەرز کردبۆوە. باشە ژان باتیست بۆ ئەو کارە دەشێ؟ نا، ئەوەی نەگوت، چونکا من ئەو کاتە ناوێکی ترم هەبوو، بەڵام وتی خۆ هەڵبژاردن وەکو من کردم گەورەترین فەزیلەتە و پێشنیازی کرد من هەڵبژێردرێم. جەماعەتیش هەروا بە گاڵتەوە لە هەمان کاتدا شێلگیرانە قبوڵیان کرد. ئەگەر ڕاستی دەوێ دیکۆگلین کاری تێ کردبووین. لام وایە خۆم زۆر پێ نەکەنیم. یەکەم لەبەر ئەوەی پێم وابوو ئەو پەیامبەرە چکۆلەیە ڕاست دەکات و دووەم لەبەر ئەوەی هەتاوی بەتین و کاری تاقەتپڕوکێن سەرەڕای ئەوانەش ململانێی توند لەسەر ئاو وای کردبوو ئێمە زۆرتر باری دەروونیمان باش نەبێت. هەرچۆنێ بێ من چەند هەفتەیەک ئەرکی پاپایەتیم شێلگیرانە ڕاپەڕاند. ئەو ئەرکە چی بوو؟ لە ڕاستیدا من شتێک بووم وەک سەردەستەی گرووپەکە یان سەرپەرشتیاری بەندینخانەکە. هەرچۆنێ بێ ئەوانی تر و ئەوانەشی کە بێ ئیمان بوون ڕاهاتن بە گوێم بکەن. دیگۆگلین ئازاری دەکێشا و من ئازارەکەی ئەوم بەڕێوە دەبرد. لەو کاتەدا پەیم بەوە برد کە پاپایەتی هێندەش ئاسان نییە. دوێنێ شەویش دوای ئەوەی لە بارەی برا دادوەرەکانمانەوە بە ڕابواردنەوە قسەم بۆ کردی، دیسان ئەو خاڵەم بیرکەوتەوە. لە ئۆردوگا کێشەی گەورەمان دابەشکردنی ئاو بوو. گرووپگەلی سیاسی یان ئایینی دیکە پێکهاتبوون کە هەر کام لەوانە لە بەرژەوەندی هاوڕێکانی خۆیان کاریان دەکرد. منیش ناچار بووم هەندێ ئاسانکاری بۆ هاوڕێکانی خۆم بکەم کە ئەوەش لە خۆیدا جیاوازیدانان بوو، بەڵام لە ناو خۆشماندا هەر نەمتوانی یەکسانی تەواو بەرپا بکەم بە پێی بارودۆخی هاوڕێکانم یان ئەو کارانەی دەبوو بیکەین. یەکێکیانم خستە پێش ئەوانی دیکە. باوەڕ بفەرموو ئەو جیاوازی خستنە خەریک بوو کارەکانم بەرەو شتی هەستیارتر بەرێ. بەڵام بەڕاستی من ماندووم ئیتر پێم خۆش نییە بیر لەو سەردەمە بکەمەوە، هەر ئەوەندە دەڵێم، من ڕۆژێک ئەو سفرەیەم کۆکردەوە ئاوی هاوڕێیەکمم خوارد کە خەریک بوو گیانی دەدا. نا دیگۆگلین نەبوو، بەڵام وایە ئەو پێشتر مردبوو، ئاخر لە ڕادەبەدەر خۆی دوور دەگرت، جگە لەوەش ئەگەر ئەو زیندوو بوایە لەبەر ئەوەی زۆرم خۆش دەویست زیاتر خۆمم ڕادەگرت، چونکە خۆشم دەویست، بەڵێ خۆشم دەویست، هەر نەبێ پێم وایە کەچی من ئاوەکەم خواردەوە لە کاتێکدا خۆم بەوە ڕازی دەکرد ئەوان زۆرتر پێویستیان بە منە تاکو ئەوەی هەرچۆنێک بێ ئەو دەمرێ من خۆم بۆ ئەوان پێویستە بپارێزم. هاوڕێ ئازیزم بەم شێوەیە ئیمپڕاتۆریەت و کڵێساکان لە ژێر خۆری مەرگدا دروست دەبن. جا بۆ ئەوەی بڕێ قسەکەی دوێنێ شەوم چاک بکەمەوە باسی بۆچوونێکی باش و مەزنت بۆ دەکەم کە لە کاتی باسکردنی هەموو ئەو شتانەدا بە زەینمدا هات و ئێستا تەنانەت ناشیزانم ئەوانەم هەر بەڕاستی بەسەر هاتووە یان بە خەون دیتوومن. بۆچوونە مەزنەکەم ئەوەیە کە دەبێ لە پاپا خۆش ببین، لەبەر ئەوەی ئەو لە هەمووان پتر پێویستی بەم لێخۆشبوونە هەیە و دواییش لە ڕێگای ئەم لێخۆشبوونەوە دەکرێ خۆت لەو بەرزتر دانێیت. ئاخ! ئەرێ قاپیەکەت باش داخستووە؟ بەڵێ. تکا دەکەم بۆ دڵنیابوون سەیرێکی بکەرەوە. بمبوورە، من بڕێ واسواسم، کە دەمەوێ بنووم قەت دڵنیا نیم لەوەی باش دەرگاکەم داخستووە یان نا، هەموو شەوێ دەبێ هەستم و سەیرێکی بکەمەوە. بنیادەم لە هیچ شتێ دڵنیا نییە، ئەوەی پێشتریش بۆم باس کردبووی لات وا نەبێ ئەو نیگەرانییەم بۆ دەرگا داخستنە، وەک نیگەرانی دەوڵەمەندێک لە دەرگاکەی. نا، من جاران دەرگای باڵەخانە و ئۆتۆمبێلەکەشم دانەدەخست، پارەکانیشم نەدەشاردەوە، دڵم لای ماڵ و سامانەکەم نەبوو. ئەگەر ڕاستت دەوێ، من شەرمم دەکرد لەوەی هەمە. جاری وا هەبوو لە گۆڕەپانەکاندا لە گەرمەی گفتوگۆدا، بە دەنگی بەرز هاوارم دەکرد، هاوڕێیان، خاوەندارێتی تاوانە! جا چونکە بایی ئەوەندە گەورە نەبوو کە سامانەکەم لەگەڵ هەژارێکی شیاودا دابەش بکەم، دەچووم دەمخستە بەر دەمی ئەوانەی کە لەوانە بوو بیدزن، بەو هیوایەی بە ڕێکەوت نادادپەروەرییەکە قەرەبوو بکەمەوە. بە تایبەتی ئەمڕۆ خاوەنی هیچ شتێک نیم، کەوابوو بۆ ئارامی نا، بەڵکو بۆ خۆم و ئامادەیی زەینێک کە هەمە نیگەرانم، بۆیە دەمەوێ دەرگای وەژوورکەوتنی ئەم دونیا بچووکە و داخراوەی من کە تێیدا پادشام و پاپا و دادپەروەرم، تەواو داخراو بێ. تکا دەکەم ئەگەر زەحمەت نییە دەرگای ئەو سندووقە بکەرەوە. ئەم تابلۆیە؟ بەڵێ، ئەم تابلۆیە، لێی بڕوانە نایناسیتەوە؟ ئەوە تابلۆی دادوەرە عادیلەکانە. داناچڵەکێیت؟ ناشێ بێ عیلم بیت لێی. بەڵام ئەگەر ڕۆژنامەت خوێندۆتەوە بیرت دەکەوێتەوە لە ساڵی 1934 دا لە گێنت یەکێک لە نیگارکێشەکانی ڤان ئێک بە ناوی مەڕی سۆفی لە کڵێسای گەورەی سانت باڤۆن دزرا. ئەو تابلۆیە ناوی دادوەرە عادیلەکان بوو. گێنت یەکێکە لە شارەکانی باکووری بەلژیکیا و هاوسنوورە بە وڵاتی هۆڵەندا. ژۆن ڤان ئێک یەکێکە لە بەناوبانگترین نیگارکێشەکانی سەدەی 15 و بە ڕەگەز هۆڵەندییە و خاوەنی نیگاری گەورە و بەناوبانگی مەڕی سۆفییە. مەڕی سۆفی یان مەڕی پەنهانی یان پەرستنی مەڕ تابلۆیەکی ناسراوە و گەورەیی ڤان ئێک کینایەکە لە مەسیح کە چوون مەڕ پاک و بێگەردە نیگارەکە ئاڵۆزە و پێکهاتووە لە چەند بەشێک یەکێک لەو بەشانە تابلۆی دادوەرە عادیلەکانە. ئەو تابلۆیە ناوی دادوەرە عادیلەکان بوو، کۆمەڵێ دادوەری نیشان دەدا کە بە سواری ئەسپ هاتبوون بۆ ستایشی مەڕی خودا. لە جیاتی ئەو تابلۆیە تابلۆیەکی تریان دانا کە بەو پەڕی لێهاتوویی و دەستڕەنگینییەوە لە تابلۆ ئۆرجیناڵەکە هەڵگیرابۆوە، چونکە تابلۆ ئۆرجیناڵەکە هەرگیز نەدۆزرایەوە. باشە ئەوە؟ نا نا من لەو نێوەندەدا هیچ کارەم. یەکێ لە مشتەرییەکانی مەکسیکۆ ستی کە ئەو شەوە بە سەرخۆشی بینیت تابلۆکەی بە بتڵێ ژینۆڤێ بەو گۆرێللایە فرۆشت. من لە پێشدا بە هاوڕێکانمم گوت لە شوێنێکی لەباردا هەڵیواسێ. ماوەیەکی زۆر لە کاتێکدا لە سەرانسەری دونیادا بە دوای دادوەرە عادیلەکانی ئێمەدا دەگەڕان، ئەوان بە ژوور سەری مەیخۆر و سۆزانییەکانەوە لە شوێنە بەرزەکانی خۆیانەوە خۆیان دەنواند. پاشتر لە سەر داوای من گۆرێلا فەنی بە ئامانەت لێرە داینا. سەرەتا زۆری پێ ناخۆش بوو، بەڵام کە بۆم ڕوون کردەوە ترسا و ڕازی بوو. لەو کاتەدا ئەو دادوەرە بەڕێزانە هەر لەگەڵ منن، خۆ دیتت لەوێ لەسەر ئاودەستەکان جێگاکەیان چەند خاڵییە. بۆچی من ئەم تابلۆیەم نەدایەوە؟ ئاخ ئاخ تۆ وەک پۆلیس هەڵسوکەوتم لەگەڵ دەکەیت. زۆر باشە، من هەر ئەو پەرسڤەت دەدەمەوە کە بە لێکۆڵەرەکەی دەڵێم. هەڵبەتە ئەگەر ڕۆژێ لە ڕۆژان یەکێ بزانێ ئەم تابلۆیە هاتۆتە ژوورەکەی من لەبەر ئەوە، یەکەم. تابلۆکە هی من نییە، بەڵکو هی خاوەنی مەکسیکۆ سیتییە کە ڕێک هێندەی ئۆسقۆفی کێندا بەشی پێوەیەتی. دووەم، لە نێوان ئەوانەدا کە تەوافی مەڕی خودا دەکەن، کەس ناتوانێ ئەسڵ و عادی لێک جیا بکاتەوە. کەواتە گوناهەکەی من زیانی بۆ کەس نییە. سێیەم، بەو جۆرە من گەورەتر دەبم، چونکە خەڵکی جیهان ستایشی چەند دادوەرێکی درۆزن دەکەن و تەنها من دادوەرە ڕاستیقینەکان دەناسم. چوارەم، ڕەنگە ئەو بەختەوەرییەم پێ ببرێ کە بخرێمە زیندانەوە. ئەو بیرۆکەیەش لە زۆر لاوە خەڵەتێنەرە. پێنجەم، ئەم دادوەرانە دەچن تەوافی مەڕێک بکەن، کە ئێستا نە مەڕ ماوە و نە بێتاوانی. کەواتە ئەو دزە بە دەستوبردەی ئەم تابلۆیەی دزیوە هۆکاری عەدالەتێکی نەناسراو بووە کە هیچ باش نییە دژایەتی بکەن. دوایین هۆکار ئەوەیە بەم جۆرە ئێمە بە پێی کاروبارەکانی خۆمان دەجوڵێینەوە، ئێستا کە دادپەروەری تەواو لە بێتاوانی جیاکراوەتەوە، ئەویان بەسەر خاچەوەیە و ئەمیان لە سندوقدا. من ئازادم بە پێی باوەڕی خۆم بجوڵێمەوە، دەتوانم بە ویژدانێکی ئاسوودەوە خەریکی پیشەی دادوەری تۆبەکار بم، کە دوای ئەو هەموو چەرمەسەری و ناتەباییانەی لەو پیشەیەدا هەیە جێی خۆمم کردۆتەوە و ئێستا کە تۆ دەتەوێ لێرە بڕۆیت وەختی ئەوەیە باسی بکەین. لە پێشدا ڕوخسەت بفەرموو من هەستم تا باشتر پشوو بدەم. ئاخ چەند شەکەتم. دادوەرەکانم بخەرە ناو سندووقەکەوە و دەرگای سندووقەکەش قفڵ بکە. دەستت خۆش بێ. هەر لەم ساتەدا کە من وا خەریکە کاری دادوەری تۆبەکار ئەنجام دەدەم، نووسینگەکەم زۆرتر لە مەکسیکۆ سیتییە، بەڵام حەز و کەفوکوڵی زۆر بونیادەم ناچار دەکا لە دەرەوەش چالاک بێ، تەنانەت ئەگەر لە ناو جێشدا بم و تاشم لێ هاتبێ. دیسانەوە بە ئەرکەکەی خۆم هەر ڕادەکەم. ئیتر ئەوە پیشەیەک نییە کە بەکاری بهێنی، بەڵکو. لە هەر چرکەساتێکدا وەکوو هەوا هەڵی دەمژین. لە ڕاستیدا پێت وا نەبێ من لە ماوەی ئەو پێنج ڕۆژەدا هەر بۆ چێژوەرگرتن لەسەر ئەو باسە دوور و درێژە ڕۆیشتووم. نا، لە پێشدا ئەوەندە قسەی بێجێم کردووە کە ئیتر بەسمە. ئێستا کە قسە دەکەم مەبەستێکم هەیە. دیارە مەبەستەکەم ئەوەیە دەنگی پێکەنینەکان کپ بکەن و خۆم لە دادوەریکردن ببوێرم. ئەگەرچی بە ڕواڵەت هیچ ڕێگایەکی ڕزگاربوونیش لە گۆڕێ نییە، مەگەر گەورەترین ئاستەنگی ڕزگاربوونمان ئەوە نییە کە لە پێش هەمووانەوە ئێمە خۆمان خۆمان مەحکووم بکەین؟ کەوابوو بۆ دەستپێکردن پێویستە بێ هەڵاوێر و جیاوازی داننان بە حوکمکردن بەسەر هەموواندا بگشتێنین، بۆ ئەوەی هەر لە ئێستاوە دەسەڵاتەکانی ئەو خودا کەم بکەینەوە. بنەمای گشتی کارەکە لە سەرەتاوە ئەوەیە، هەرگیز بۆ هیچ کەسێ هیچ بیانوویەک نییە. من نکۆڵی لە هەڵە و نیازپاکی و بەهەڵەداچوونی خێرا و سووککردنی سزا دەکەم. لە پەیڕەوی مندا تاوان لە کەس دانابڕێت و کەسیش بەر لێبوردن ناکەوێ. هەر سووک و ئاسان دەیخەنە سەر یەک و ئەوجا کارنامەکەت ئەوەیە. تۆ هەرزەیت، چەپەڵی، ئەفسانەپەرستی، هاوڕەگەزبازی، هونەرمەندی و شتی دیکەش. هەروا سووک و سانا، هەروا وشک و ڕەق، هەر بۆیە من لە فەلسەفەشدا وەک سیاسەت لایەنگری تیۆرێکم نکوڵی لە بێتاوانیی ئادەمیزاد بکات و لایەنگری کردارێکم کە وەک تاوەنبار لەگەڵی بجوڵێتەوە. بەم شێوەیە هاوڕێی شیرینم دەبینی من لایەنگری هۆشمەندی کۆیلایەتی و کۆیلەبوونی مرۆڤم. ئەگەر ڕاستت دەوێ بە بێ کۆیلایەتی ڕێگەچارەی کۆتایی لە گۆڕێ نییە. من زۆر زۆر ئەوەم بۆ ڕوون بۆتەوە پێش ئەوە جگە لە ئازادی هیچ وشەیەکم لەسەر زار نەبوو، کە نانی بەیانیم دەخوارد وەک کەرە لە نانەکەم هەڵدەسوو، ڕۆژێ هەتا ئێوارێ ئازادی لە زارمدا کاوێژم دەکرد. هەر هەناسەیەکی دەمدایە دەرێ بۆن و بەرامەی ئازادی پێوە بوو. هەر کەسێ بەرهەڵستی بکردمایە من ئەم شاوشەیەم بە سەریەوە دەنا، من ئازادیم خستبووە خزمەت حەز و ئارەزوو و هێزی خۆمەوە. لە پێخەفیشدا بە گوێی ئەوانەمدا دەچرپاند کە لەگەڵم نووستبوون. یارمەتی دەدان دەستبەرداریان ببم و من لەسەر خۆ بەسە. دەوروژێم و جڵەوم لەدەست دەردەچێ. لەو ڕابردووەدا جاری وا هەبوو بێ هیچ نیازێک کەڵکم لە ئازادی وەرگرتووە و تەنانەت سەیری ساویلکەییشمم بکەن. دوو یان سێ جار قۆڵم هەڵماڵی بەرگری لە ئازادی بکەم. هەڵبەتە نەک ئەوەی تا سنووری مەرگ لەگەڵی بڕۆم، بەڵام هەرچۆنێ بێ خۆمم تووشی چەرمەسەری و مەترسی کردووە. لەو بێباکیانەم خۆش ببە، نەمدەزانی چی دەکەم، نەمدەزانی ئازادی پاداشت نییە، مەدالیای ئازایەتیش نییە، تا بە شانازییەوە شامپانیا بێنین و ئاهەنگ بگێڕین. جگە لەوە دیاریش نییە قوتوویەک شیرینی کە دەمتی پێ شیرین بکەیت، ئاخ نا. سزایەکی تاقەت پڕوکێنە و خۆدزینەوە کە لەو پەڕی تەنیاییدا دەبێت قۆڵی لێ هەڵماڵێ و نیوە گیانت دەکا. نە شەرابێک لە گۆڕێ و نە دۆست و برادەرگەلێک پێکەنینەکانیان بەرز بکەنەوە بە سۆزەوە سەیرت بکەن، تەنیا لە تەلاری غەمدا، تەنیا لە شوێنی تاوانکاران، لە بەرامبەر دادوەراندا ڕاوەستیت و دەبێ بە تەنیا سەبارەت بە خۆت و دادوەری ئەوانی تر بڕیار بدەیت. لەو سەری هەر ئازادییەکەوە بڕیاری دادگایەک هەیە، لەبەر ئەوەیە کە ئازادی باری شان قورس دەکا، بە تایبەتی کاتێ کە تات هەیە، یان ئازارت هەیە، یان کەست خۆش ناوێ. ئاخ هاوڕێ ئازیز، کاتێ کەسێک تەنیایە نە خودایەکی هەیە و نە ئەربابێک، قورسایی ڕۆژەکان لە سەری سامناک و تۆقێنەرە، هەر بۆیە ئێستا کە خودا باوی نەماوە، دەبێ ئەربابێک بۆ خۆت هەڵبژێریت، ئیتر ئەم وشەیە مانای نەماوە، بایی ئەوەندە نییە دڵی کەسی لەسەر بهێشێنیت. لە حەکیمە ئەخلاقیەکانی خۆمان دوور بەرەوە کە ئەوەندە شێلگیرن و هاوچەشنەکانی خۆیان و هەموو شتێکیان خۆش دەوێ. بارودۆخی ئەوان و مەسیحیەک زۆر لێک دوور نییە، جگە لەوەی ئەوان لە کڵێسا ئامۆژگاری خەڵک ناکەن. تۆ پێت وایە چی ناهێڵێت حەکیمەکان بچنە سەر ڕێبازی ئایین؟ لەوانەیە ڕێز و حورمەت، حورمەت بۆ مرۆڤایەتی. بەڵێ سڵەمینەوە لە قسەی خەڵک، نایانەوێ حەیایان بچێت. هەست و سۆزی خۆیان لە دڵیاندا بەند دەکەن. بۆ نموونە. من چیرۆکنووسێکی بێ ئیمان دەناسم کە هەموو شەوێ نوێژ دەکات، بەڵام جگە لە نیەتەکانی شەوانەی ئەوەندە هەر مەپرسە لە کتێبەکانیدا چی بەسەر خودادا دێنێ. یەکێک لەو دوژمنە سەرسەختانەی دینە. ڕۆژێک دڵی بۆ کردمەوە هەردوو دەستی دیارە بێ ئەوەی نیازێکی خراپی هەبێ بەرەو ئاسمان هەڵبڕی وتی، تۆ هەواڵێکی نوێت نەدامێ ئەوان هەموویان ئاوان. خۆ ئەگەر بڕوا بە قسەکەی بکەیت سەدا هەشتای نووسەرەکانی ئێمە هەر ئەوەندەی نەیانزانیایە ئیمزا بکەن نەخوێندەوار بوونایە ئەوە ناوی خودایان دەنووسی و دەستیان دەکرد بە زیکر و تەزبیحات بەڵام ئیمزا دەکەن خوێندەوارن چونکا بە بڕوای خۆیان خۆیان خۆش دەوێت و زیکری کەس ناکەن لە خۆیان بێزارن هەرچۆنێ بێ لەبەر ئەوەی ناتوانن خۆ لە دادوەری کردن ببوێرن ناچارن لە ئەخلاقدا تۆڵە بکەنەوە بە کورتی ئەوان شەیتان پەرستێکی قانعن هەر بەڕاستی چەرخێکی ناشرین و مەخسەرەیە سەیر نیە زەینی خەڵک ئاوا شێواو بێ؟ یەکێک لە هاوڕێکانم تا مێردێکی باش و بەوەفا بوو بێ ئیمان بوو، بەڵام هەر کە بوو بە داوێن پیس ئیتر ئیمانی بۆ مەسیح پشکووت. ئای لە دووڕوویی و خۆنوێنی و هیچوپووچی ئەو خەڵکە! سەرەڕای ئەو شتە خەمهێنەرانەش باوەڕ بفەرموو هەر هەموویان وان، کە جوێن بە ئاسمان دەدەن بێ دین یان بە دین، خەڵکی مۆسکۆ بن یا بۆستن، هەر هەموویان مەسیحن و ئایینیان لە باوانەوە بە میرات بۆ جێماوە. بەڵام سەیر لەوەدایە کە ئیتر باوکێک، خودایەک لە گۆڕێ نییە، یاسا و ڕێسایەک لە ناواندا نییە، هەمووان ئازادن، کەوابوو دەبێ گۆزەی خۆیان لە کانی وەکێشن، دەستی خۆیان بوەشێنن، جا چونکە نە ئازادییان دەوێت و نە سەرەنجامەکەشی، حەزیان لەوەیە زەرەرێک بکەن، یاسایەکی ترسناک داڕێژراو ئاگر دەکەنەوە و سێدارە هەڵدەخەن بۆ ئەوانەی ئەوان بخەنە جێی کڵێساکانەوە. با عەرزت بکەم ئەوان، واتا خەڵک، هەموویان ساڤۆنارۆڵان، تەنیا باوەڕیان بە تاوانە، هەرگیز بڕوایان بە لێبوردنی خودایی نییە. ساڤۆنارۆڵا وتاربێژ و قەشە و حاکمێکی توندڕەوی فلۆرانسا بوو لە سەدەی چواردەدا، پاش ناکۆکی لەگەڵ پاپادا لە سێدارە دەدرێ و دواتر بۆ گۆڕڕوونکردنی لاشەکەی دەسووتێندرێ. دیارە بیری لێ دەکەنەوە، ئەوەی داوای دەکەن هەر ئەو لێبوردنەیە، بەڵێ، وتنە، خۆبەدەستەوەدانە، بەختەوەریبوونە و جا چونکا بە سۆز و هەستیاریشن، خەونیان هەر دەزگیراندارییە، کچۆڵەی جوان، هاوڕێی چاک، مۆسیقا. بۆ نموونە، من کە زۆر هەستیشم ناسک نییە، دەزانم خولیایەکم لەسەردایە، عەشقێکی تەواو بە گیان و بە دڵ، شەو و ڕۆژ بەردەوام لە ئامێزی یەکتردا بوون. چێژوەرگرتن، دیسان تاسەباربوون، ماوەی پێنج ساڵی بەردەوام، دوای ئەوەش مەرگ. ئەفسووس. باشە ئێستا کە دەزگیرانداری بە عەشقێکی بەردەوامەوە نەبێ، بە هاوسەریەتییەکی پڕ توندوتیژی دەگات، ئەویش بە دەسەڵات و لێدانەوە. لە بنەڕەتدا هەر ئەوەیە هەموو شتێک بۆ منداڵ چۆنە، بەو جۆرە سادە بکرێتەوە و بۆ هەر کار و فەرمانێکت بۆ دەربکرێ و خێر و شەڕ و چوونە کۆیلایەتی واتا ڕوون و بەڵگەنەویست بخرێتە ڕوو. منیش لەگەڵ ئەوەدام هاوڕام ئیتر گرنگ نییە سیسیلی بم یان جاوی. ئەگەر مەسیحیش نەبوومایە هەر مەیلم بەلای کەسی یەکەمی خودی مەسیح دەچوو. بەڵام لەسەر پردەکانی پاریس تێگەیشتم منیش لە ئازادی دەترسم، کەوابێت هەر بژی ئەرباب. جا هەر کەس بێ بۆ ئەوەی جێی یاسای ئاسمان بگرێتەوە. ئەی باوکی ئێمە کە بۆ کەمێک لێرەیت، ئەی ڕێ پێشاندەری ئێمە، ئەی سەرۆکەکانی ئێمە کە ڕووخۆش و جوان خاس و توندوتیژن، ئەی ڕێبەرانی خوێن ڕێژ و خۆشەویست. بە کورتی ئەوەی دەیبینی ئەوەیە ئازاد نەبین و وێڕای پەشیمانی ملکەچی کەسێک بین لە خۆمان بێ شەرەفتر بێ، دۆستی شیرینم. کاتێک هەمووان تاوانبارین ئەو کاتە دیموکراسی دێتە ئاراوە. ئەوە بێ ئەوە تۆڵەکردنەوەیەکی وەکو مردن لە تەنیاییدا حیساب بکەین، مەرگ تاکەکەسییە، بەڵام کۆیلایەتی دەستەجەمعییە، ئەوانی دیکەش وەکو ئێمە و هاوکات لەگەڵ ئێمەدا کۆمەڵە حیسابێکیان هەیە دەبێ پێیدا ڕابگەن و خاڵی گرنگیش هەر ئەوەیە هەموو کۆببنەوە. بەڵام سەرشۆڕ و بە چۆکدا هاتوو. باشە وا باشتر نییە وەک خەڵکی تر بژیم و بۆ ئەو کارەش مەگەر نابێ خەڵکی تر لە من بچن؟ هەڕەشە، بێ ئابڕوویی، پۆلیس هۆکاری ئەو لێکچوونەن. سووکایەتی پێکراو، گەمارۆدراو، لێدراو، لەو کاتەدا کە دەتوانم هەموو هێزی خۆم بنوێنم لەوەی هەم چێژ وەربگرم و بە کورتی سروشتی بم. هاوڕێ ئازیز، هەر بۆیە دوای ئەوەی بە ئاشکرا سڵاوم بۆ ئازادی نارد، بە نهێنی بڕیارم دا کە دەبێ دەست بەجێ بیدەمە دەستی یەکێکی تر، جا هەر کەس بێ. ئێستا هەر جارێک بتوانم لە کڵێساکەی خۆم لە مەکسیکۆ ستی وتار دەبێژم و داوا لە خەڵکە دڵسافەکەم دەکەم مل شۆڕ بکەن و هەرچۆنێ بێ بێ خاکەڕایی و ترسی ئاسایی ئەو هێمن و ئاسایشە بەدەست بێنن کە لە کۆیلایەتیدا هەیە، تەنانەت ئەگەر سەرەنجام ئەو کۆیلایەتیە بە ئازادی ڕاستەقینەش لە قەڵەم بدەم. بەڵام من شێت نیم، باشە دەزانم کۆیلایەتی هەتا سبەینێ دەستەبەر نابێ. کۆیلایەتی یەکێکە لە لایەنە باشەکانی داهاتوو، هەر ئەوەندە و تەواو. دەبێ خێرا لەگەڵ ئەوەی هەیە هەڵکەم و ئەگەر بە شێوەی کاتیش بێ ڕێگە چارە بدۆزمەوە، کەوایە پێویست بوو ڕێیەکی تر بدۆزمەوە بۆ ئەوەی حوکمی دادگا بەسەر هەموو خەڵکدا بگشتێنم و بەو جۆرە قورساییەی لەسەر شانی خۆمە کەمی بکەمەوە. من ئەو ڕێگایەم دۆزیوەتەوە، تکا دەکەم تۆزێک پەنجەرەکە بکەرەوە، ئێرە زۆر زۆر گەرمە، زۆریش مەیکەرەوە چونکا سەرمام دەبێ. بیرۆکەکەی من هەم سادەیە و هەمیش بەسوودە. چۆنە؟ هەمووان بە ئاودا بدەم تا تەنیا من مافم هەبێ خۆم لەبەر هەتاوەکە هەڵخەم. ئاخۆ دەبێ منیش وەکوو زۆربەی خەڵکە بەناوبانگەکەی سەردەمی خۆم بچمە سەر مینبەر و نەفرەت لە مرۆڤایەتی بکەم؟ ئەو کارە زۆر ترسناکە. ڕۆژێ یان شەوێ لە ناکاو قا قا بەرز دەبێتەوە، ئەو بڕیارەی لەسەر خەڵکیت داوە سەرەنجام دەگەڕێتەوە و ڕووی خۆت دەگرێتەوە و زیان دەگەیەنێ. دەپرسی ئەی چی بکەین؟ باشە ڕێگەچارەی بلیمەتانە ئەوەیە، من تێگەیشتم کە جارێ هەتا ئەو وەختەی ئاغاکانمان بە قامچییەکانەوە دەگەن، ئێمە دەبێ وەکوو کۆپەرنیکۆس لۆژیک ئەمدیو ئەودیو بکەین تا سەربکەوین. نیکۆلاس کۆپەرنیکۆس گەردوونناسێکی پۆڵەندییە و خاوەنی بیردۆزەی خولاندنەوەی زەوییە بە دەوری خۆردا. بە دامەزرێنەری زانستی گەردوونی نوێ دادەنرێ. بەهۆی ئەم بۆچوونەی کڵێسای کاسۆلیکی بوونە دوژمنی و بە کامپفر ناوزەندیان کرد، چونکە کڵێسا دەیگوت زەوی چەقی هەموو گەردوونە و جێگیرە و ناجوڵێت، خۆریش بە دەوری زەویدا دەخولێتەوە. پاشتر ناچار بوو لە بیردۆزەکەی خۆی پەشیمان ببێتەوە. واتا ئێستاکە ناکرێ خەڵک مەحکوم بکەین بەبێ ئەوەی خۆمان دەست بەجێ نەکەوینە بەر دادوەری، دەبێ لە پێشدا خۆمان مەحکوم بکەین بۆ ئەوەی دوایی بتوانین دادوەری لەسەر خەڵک بکەین، چونکە سەرەنجام کاری هەموو دادوەرێک دەگاتە تۆبەکردن. کەواتە دەبێ لە پێشدا ڕێگەچارەی پێچەوانە بگرینە بەر و لە پێشدا تۆبە بکەین بۆ ئەوەی دواجار بکرێ بگەینە دادگایی و دادوەری. تێگەشتی دەڵێم چی؟ بەڵام بۆ ئەوەی مەبەستەکەی خۆم ڕوونتر دەرببڕم بە تۆ دەڵێم چۆن کار دەکەم. لە پێشدا نووسینگەی پارێزەرییەکەمم داخست. پاریسم بەجێهێشت و چووم بۆ سەفەر. لە شوێنێک دەگەڕام کە بکرێ کارێک بکەم و لەوێ بە ناوێکی ترەوە دەست پێ بکەمەوە. لە دونیادا زۆر جێگە هەن بۆ شتی وا، بەڵام ڕێکەوت، ئاسانکاری، گەمەی چارەنووس، هەروەها خۆدوورگرتن تا ڕادەی خەڵوەت کێشان وایان لێکردم ئەم پایتەختی تەم و ئاوە هەڵبژێرم، شارێک کە کەناڵەکان بە دەوریدا لێدراون، پڕ پڕە لە خەڵک و بونیادەم لە هەموو دنیاوە دێن بۆ سەیری. من نووسینگەی کارەکەمم لە باڕێکی مەیخانەی گەڕەکی دەریاوانەکان هەڵبژارد. کڕیارەکانی بەندەرەکە جۆراوجۆر بوون. هەژاران هەرگیز ناچنە گەڕەکە ڕازاوەکان، بەڵام دەوڵەمەندەکان خۆت بە چاوی خۆت بینیوتە، ئەگەر بۆ جارێکیش بێ ڕێگەیان دەکەوێتە جێگای بەدناوەکان. من تەنها چاوەڕوانی بورژوازەکانم دەکرد، بە تایبەتی ئەوانەی سەریان لێ شێواوە، چونکە تەنیا لەگەڵ ئەوانەدا باشترین ئەنجامم دەست دەکەوت. هەروەک. هونەرمەندێکی لێ هاتووە کە کەمانچەیەک دەژەنێ و دەتوانێ باشترین ئاوازیان لێ دەربهێنێ. بەو جۆرە ماوەیەکە من لە مەکسیکۆ ستی خەریکی پیشە بەسوودەکەمم. پیشەکەم وەک خۆت تاقیت کردەوە لە پێشدا ئەوەیە لەبەر چاوی خەڵک دەست بکەی بە دانپێدانان و بە ڕاست و چەپدا خۆم تاوانبار بکەم. ئەوە کارێکی ئەستەم نییە، چونکە ئیتر زەینم باشە. هەڵبەتە ئاگادار بە، من زۆر توند و خراپ خۆم تاوانبار ناکەم. مست لە سنگی خۆمدا ناهێنمەوە. نا، من نزم و لەسەرخۆ کەشتییەکەم دەئاژووم. دەچمە نێو وردەکارییەکانەوە، خۆم دەرباز دەکەم و تەنانەت لاش دەدەم و وای لێ دەکەم بڵێ ڕاست دەکەیت و لە بیریشمی بمێنێ. ئەوەی پەیوەندی بە منەوەیە لەگەڵ ئەوەی تایبەت خەڵکەکەیان تێکەڵی دەکەن، خەڵکە هاوبەشەکانمان، ئەو ئەزموونانەی پێکەوە هەمان بووە، ئەو لایەنە لاوازانەی وەک یەک هەمانن، دەنگی لەبار و بە کورتی کەسایەتی باو، ڕێک بەو شێوەیە لە من و ئەوانی تریشدا زایەڵە لەبەر چاومی دەگرت. لە هەموو ئەو شتانە ڕوخسارێک دروست دەکەم کە ڕوخساری هەمووانە و هاوکات ڕوخساری کەسیش نییە، بە کورتی ماسکێکی وەک ئەوەی لە فیستیڤاڵەکاندا بەکاری دەهێنین. ئەو دەمامکە لە دەموچاوی مرۆڤ دەچن، بەڵام هێڵەکانی ئەم ڕوخسارانە سادە و کراوەترن. کە یەکێک لە بەرامبەریان ڕادەوەستێ بە خۆی دەڵێ سەیرە من ئەمەم لە شوێنێک دیوە. کە وەک ئەمشەو وێنەسازییەکەم تەواو بوو، بە دەربڕینی داخ و کەسەرەوە نیشانی دەدەم و دەڵێم ئەفسووس سەیر بکە من چۆنم. و ئیتر بانگەشەکە تەواو دەبێ، بەڵام ڕێک لەو کاتەدا ئەو وێنەیە نیشانی خەڵکی سەردەمی خۆم دەدەم وەک ئاوێنەیەکی لێ دێ. لە کاتێکدا خۆڵەکەوەم بەسەر خۆمدا کردووە، بە هێوری قژم دەڕنمەوە و دەموچاوم بە نینۆکەکانم دەڕنم، بەڵام بە نیگایەکی پتەوەوە بەرامبەر هەموو بەنی ئادەم ڕادەوەستم و چیرۆکی شەرمەزارییەکانی خۆم دەگێڕمەوە، بێ ئەوەی لەو کاریگەریانەی جێیان دێڵێت خافڵ ببم. کاتێکیش کە دەڵێم من سووکترین هیچ و پووچ بووم، ئیتر کاتی ئەوە دێ وردە وردە بێ ئەوەی هەستی پێ بکرێ لە وتارەکەمدا وشەی من بکەم بە ئێمە، کە دەگەمە ئەو دێڕەی ئێمە ئەو بوونەوەرەین، ئیتر یارییەکە گەیشتۆتە کۆتایی و دەتوانم پێتان بڵێم ئێوە چین. دیارە منیش وەک ئەوانم. ئێمە هەموو لە قوڕێکین، بەڵام من لە لایەنێکەوە لەوان باشترم. هەر ئەوەی کە خۆم دەیزانم. ئەوەش مافی قسەکردنم پێ دەدا. دڵنیام تۆ ئەو لایەنە باشەمت بۆ دەرکەوتووە. چەند زیاتر خۆم تاوانبار بکەم، هێندە زیاتر مافی دادوەریکردنی تۆم دەبێ. لەوەش زیاتر، تۆش هان دەدەم خۆت هەڵسەنگێنی. ئەو کارەش ڕێک ئۆخژنم دەکات. ئاخ هاوڕێ ئازیز، ئێمە بوونەوەرێکی سەیر و سەمەرە و داماوین و ئەگەر تۆزێک بە ژیانی خۆماندا بچینەوە زۆر شت دەدۆزینەوە کە لێی تووڕە بین. تاقی بکەرەوە، دڵنیابە من بە هەستێکی تەواو برایانەوە گوێ لە دانپێدانانەکەی تۆ دەگرم. پێمەکەنە. بەڵێ تۆ، بریگرتەیەکی سەختگیر و سەربە گۆبەندی، من هەر یەکەم جار کە بینیمی زانیم. بەڵام ئاخریەکەی ڕادێی، چارە نیە، خەڵک زیاتر لەوەی زیرەک بن بەهەستن، دەست بەجێ دەکرێت بیانخەڵەتێنی، بەڵام بۆ خەڵکی زیرەک دەبێ کات تەرخان بکەی. هەر ئەوەندە بەسە ڕێوشوێنی کارەکەیان بە قووڵی بۆ ڕوون بکەیتەوە، ئیتر لە بیریان ناچێتەوە و بیری لێ دەکەنەوە. دواجار ڕۆژێک بڕێک بە گاڵتە و بڕێکیش بە شڵەژاوی دەست دەکەن بە دانپێدانان، بەڵام تۆ جگە لەوەی زیرەکیت، جەستەیەکی لەباریشت هەیە بۆ کار، لەگەڵ هەموو ئەو شتانەشدا دانی پێدا دەنێی کە ئەمڕۆ لە چاو پێنج ڕۆژ لەمەو پێش کەمتر لە خۆت ڕازی. ئێستا من چاوەڕوان دەبم نامەیەکم بۆ بنووسی یان بە پێی خۆت بێیتەوە، چونکا دڵنیام دێیتەوە، تۆ هەر بەو شێوەیەی هەیت دەمبینیتەوە، لە بنەڕێدا بۆچی بگۆڕێم؟ لە کاتێکدا بەو بەختەوەرییەی شایانە گەیشتووم بەجێی ئەوەی بۆم بەداخ بن، بە دووڕوویی قبووڵم کردووە. تەنانەت لە ناویشیدا سەقامگیر بووم و ئەو ئارامی و هێمنییەم بۆ دەستەبەر بووە کە لە هەموو ژیانمدا لێی دەگەڕام. پێم گوتیت گرنگ ئەوەیە خۆت لە دادوەریکردن ببوێری، بەڵام لە ڕاستیدا هەڵەم کرد، گرنگ ئەوەیە پیاو بتوانێ هەموو شتێ بە خۆی ڕەوا ببینێ. ئەگەرچی ناچاریش بێت جارجار بێتوانایی خۆی بە دەنگی بەرز بڵێت، من سەر لە نوێ و ئەم جارە بێ پێکەنین، هەموو شتێ بۆ خۆم بە ڕەوا دەبینم. من ژیانم نەگۆڕیوە، هەروا عاشقانە خۆم خۆش دەوێ و سوود لە خەڵکیش وەردەگرم. سەرەنجام دداننان بە هەڵەکانمدا ڕێگەی ئەوەم پێ دەدا شان سووکتر لە جاران دیسان دەست پێ بکەمەوە، دوو هێندە چێژ وەرگرم، لە پێشدا لە سروشتی خۆم و دوایش لە هەستی خۆشی پەشیمانی. لەو کاتەی ئەو ڕێگە چارەیەم دۆزیەوە، خۆم دەدەمە دەست هەموو شتێک، دەست ژن، لووتبەرزی، خەم، ڕق و تەنانەت ئەو تایەی لەم ساتەدا هەست دەکەم لە مندا بە تەوژم دەبێ. من دواجار و دیارە بۆ هەمیشە حوکمڕانی دەکەم. دیسان بەرزاییەکەم دۆزیوەتەوە، لووتکەیەک کە بە تەنیا پیایدا سەردەکەوم و دەتوانم لەوێوە دادوەری لەسەر هەموو منداڵەکانی ئادەم بکەم. جارجار لە مەودایەکەوە کە وردە وردە درێژ دەبێتەوە، ئەو وەختەی کە شەو بەڕاستی جوان بێت، لە دوورەوە دەنگی پێکەنینێکم دێتە گوێ کە دیسان دڵەڕاوکێم پێ دەخات، بەڵام هەر خێرا مەخلووقات و خەلیقەت لە بن باری قورسی بێدەسەڵاتی خۆمدا دەهاڕم و سەر لە نوێ دەبووژێمەوە. کەوابوو من لە مەکسیکۆستی چەندیش بخایەنێ هەر چاوەڕێت دەبم تا بێیتەوە و ملکەچ و کۆیلەبوونی خۆت نیشان بدەی. باشە ئەو بەتانییە لاببە. دەمەوێ هەناسەیەک هەڵمژم. تۆ دێیت وانییە؟ من شێوازی کارەکەمت بە تێر و تەسەلی بۆ باس دەکەم، چونکا زۆر لەبەر دڵمی. تۆ دەمبینی کە چۆن و چەندەها شەو ئەوانە لە سووکی کارە چەپەڵەکانیان ئاگادار دەکەمەوە. ئیتر لەم شەوەوە دیسان دەست پێ دەکەمەوە، نازانم واز لەو کارە بێنم و خۆم لە چێژی ئەو ساتە بێبەش بکەم کە ببینم یەکێ لەوانەیە بە یارمەتی ئەلکهول لە کاتێکدا بە مستەکۆڵە لە سنگی خۆی دەدا بەلادا دێت؟ هاوڕێ شیرین، من لەو کاتەدا گەورە دەبم، گەورە دەبم بە ئازادی هەناسە هەڵدەکێشم، لە سەر لوتکەی شاخەکەم دادەنیشتم و دەشتەکەم لەبەر چاوی خۆم ڕاخستووە. ئای چەند سەرخۆشکەرە پێت وابێ تۆ خودای و بڕوانامەی هەمیشەیی گەندەڵی ئەخلاق و خراپەکاری بۆ خەڵک دەربکەیت. من لە نێو دەستەی فریشتە خراپەکانی خۆمدا لەسەر ئاسمانی هۆڵەنداوە لەسەر تەخت دادەنیشم و ئاپۆڕای خەڵک لە ڕۆژی مەحشەردا لە نێو ئاو و تەم و مژدا دەبینم کە بەرەو من دێنە دەرێ و هەڵدەکشێن لەسەر خۆ هەڵدەکشێن و من دەبینم یەکەمین کەسیان ئاوا زوو گەشتووە لە ڕوخسارە شێواوەکەیدا کە بە دەست نیوە داپۆشیوە چرچی و پەژارە و نائومێدی دەخوێنمەوە بە ڕادەیەک کە لە چارەنووسی هاوبەشی بونیادەمەکانەوە سەرچاوە دەگرێ و نائومێدە لەوەی ڕێیەک نییە بۆ دەرباز بوون. منیش بەزەییم پێیدا دێتەوە بەبێ ئەوەی بیبەخشم، دەزانم بەبێ ئەوەی ببوورم و ئاخ سەرەنجام هەست دەکەم من دەپەرسترێم. بەڵێ. زۆر هەوڵ دەدەم چۆن دەتوانم بە ئارامی لە جێگاکەمدا بنووم. من دەبێ لە ئێوە بەرزتر بم. ئایدیاکانم بەرەو بەرزایی دەبەن. لەو شەوانەدا یان باشترە بڵێم لەو بەیانیانەدا چونکا کەوتن لە بەرەبەیاندا دەردەکەوێ. من لە ماڵەوە دەچمە دەرێ. بە هەڵپە بە تەنیشت کەناڵەکاندا دەکەومە ڕێ. لە ئاسمانە تازەکەدا پەڕ و پۆ ناسکتر دەبنەوە. کۆترەکان بڕێک بەرزتر دەفڕن. تیشکێکی گوڵڕەنگ بەسەر گوێسەوانەکاندا خۆی دەخشێنێ. ڕۆژێکی تر لە خوڵقەتی من ڕادەگەیەنێ. یەکەم شەمەندەفەری کارەبایی لە نێو هەوا شێدارەکەدا زایەڵەی هۆڕینەکەی لەو سەری ئەوروپا وەکوو کەڕنای لە خەون هەڵسان دەنگ دەداتەوە. ئەو ئەوروپایەی هەر ئێستا لەوێ سەدان ملیۆن مرۆڤ شوێنکەوتووەکانی من بە دەمێکی تاڵەوە بە زەحمەت لە پێخەفەکانیان دێنە دەرەوە تا بچنە سەر کارە ناخۆش و وشکەکانیان لەو کاتەدایە بە باڵی هزر و بەسەر ئەم کیشوەرەدا کە بێ ئەوەی خۆی بزانێ ملکەچی فەرمانە من بەرز دەفڕم و ڕووناکی بۆنخۆشی ڕۆژێک هەڵدەمژم کە خەریکە هەڵدێ و بە کورتی بە وشەی ناسازی مەست دەبم و هەست بە بەختەوەری دەکەم. بەڵێ، من بەختەوەرم. پێت دەڵێم کە بەختەوەرم، تۆ مافی ئەوەت نییە باوەڕ بە بەختەوەری من نەکەیت. من تا ڕادەی مەرگ بەختەوەرم. ئاخ! ئەی خۆرەتاو، ئەی کەناری دەریاکان، ئەی دوورگەکانی بەر با گەرمە وەرزییەکان، ئەی سەردەمی لاوێتی، کە بیرەوەریت کزە لە دڵم هەڵدەستێنێ. بمبوورن. دیسان ڕادەکشێمەوە. دەترسم زۆر هەژابێتم، سەرەڕای ئەوەش من ناگریم. جاری وا هەیە کە بونیادەم سەری لێ دەشێوێ، گومان لە شتە بەڵگەنەویستەکانیش دەکا، تەنانەت ئەو کاتەی پەی بە نهێنی ژیانێکی چێژبەخشیش بردبێ. ڕێگە چارەی من هەڵبەتە تەواو کامڵ نییە، بەڵام کە مرۆڤ ژیانی خۆی خۆش نەوێ، وەختێک دەزانێ دەبێ بیگۆڕێ و ڕێگایەکی دیکە نییە، ئەرێ وا نییە؟ ئەرێ دەکرێ یەکێک بێتە کەسێکی تر؟ مەحاڵە. دەکرێ ئیتر هیچ کەسێک نەبێ؟ لایەنی کەم بۆ جارێکیش بێ خۆت لە پێناو کەسێکی دیکەدا لەبیر بکە. بەڵام چۆن؟ زۆرم لێ مەکە. من وەک ئەو درۆزەکارە پیرە وام کە ڕۆژێکیان لە کافێیەک لە پاریس دەستی گرتبووم. بەری نەدەدا و دەیگوت، ئاخ قوربان! ئێمە ئینسانی خراپ و ناشایستە نین، تەنیا ڕووناکیمان ون کردووە. بەڵێ، ئێمە ڕووناکی و بەرەبەیان و بێگوناهی پیرۆزی ئەو کەسانەمان ون کردووە کە لە خۆی خۆش دەبێ. تەماشا بکە، بەفر دەبارێ. ئاخ، دەبێ بچمە دەرەوە. ئەمستەردام لە شەوێکی سپیدا خەوی لێ دەکەوێت. کەناڵە ئاوریشمە ڕەشەکان لە ژێر پلیکانە چکۆڵەی لە بەفر داپۆشراودا، کۆڵانە چۆڵەکان، دەنگی کپی هەناوی من، پاکی و بێگەردییەکی تیژپەڕە. چون بەیانی هەمدیس دەبێتەوە قوڕولیتە. بڕۆ، بڕۆ کڵاوەی بەفر ببینی کە چۆن بەسەر شۆستەکاندا پەرش دەبێ. کڵاوە کلووی درشت و گەورەی بەفرە. بڕۆیت، کۆترەکان دەبینی، هەڵبەت هەمان ئەو کۆترانەن، ئەو ئازیزانە سەرەنجام بڕیاریان داوە بنیشنەوە، ڕووی ئاوەکە و گوێسەوانەکان بە توێژاڵێکی ئەستووری تووک و پەڕ دادەپۆشن، خۆیان بە پەنجەرەکاندا دەکێشن، ئای لەو هوروژمە، با هیوادار بین هەواڵی خۆشیان هێنابێ، هەمووان ڕزگار دەبن، ئاگادار بە، نەک هەر هەڵبژێردراوەکان، سەروەت و سامان و ئازارەکان دابەش دەکرێن، بۆ نموونە، تۆ لەمڕۆ بەدواوە هەموو شەوێ لەبەر خاتری من لەسەر عەردەکە دەنوویت و ئیتر لەو جۆرە کارانە. دەی باشە بزانم پێی لێ بنێ، ئەگەر لە ئاسمانەوە گەردوونگەڕێک بێتە خوارەوە بۆ ئەوەی من لەگەڵ خۆی بەرێ، یان گەر بەفر لەناکاو گڕ بگرێ، تۆ سەرسام دەبیت؟ بڕوات بەو شتانە نییە؟ منیش نیمە. بەڵام هەرچۆنێ بێ دەبێ لە مەحاڵ بچمە دەرێ. باشە باشە ئاسوودە دەنووم. بێ خەم بن. هەرچۆنێ بێ زۆریش متمانە بە دەربڕین و پەژارە ورووژێنەرەکانی من مەکە. مەبەستێکیان تێدایە. بۆ نموونە هەر ئێستا کە تۆ باسی خۆتم بۆ دەکەی، من بۆم ڕوون دەبێتەوە کە دانپێدانانە ورووژێنەرەکانم ئامانجی خۆیان پێکاوە یان نا. لە ڕاستیدا من هەمیشە هیوادارم گوێگرەکەی بەرامبەرم پۆلیسێک بێ و لەسەر دزینی دادوەرە عادیلەکان بمگرێ، کەس ناتوانێ لەسەر شتی تر بمگرێ، وانیە؟ بەڵام ئەم دزییە یاساییە دەیگرێتەوە و من کارەکانم وا ڕێکخستووە بە هاوبەشی تاوانەکە دانرێم. من ئەم نیگارە دزراوەم شاردۆتەوە و هەر کەسێکیش بیەوێت بیبینێ نیشانی دەدەم. کەواتە تۆ دەمگریت و ئەوەش بۆ دەستپێکی کارەکە باشە. پاشتر ڕەنگە خەریکی کارەکانی تریش بیت، بۆ نموونە سەری من بپەڕێنی و من ئیتر لە مەرگ نەترسم و ڕزگارم بێ. ئەو کاتە تۆ سەری من کە هێشتا خوێنی لێ دەچۆڕێ بۆ ئەو خەڵکەی کە کۆبوونەتەوە بەرز دەکەیتەوە تا خۆیانی تێدا بناسنەوە، من وەک سەرمەشقێکی بە پەنگکراو دیسانەوە بە سەریاندا زاڵ بمەوە. لە کاتێکی وادا ئیتر هەموو شتێک کامڵ دەبێ. منیش هەر وەکوو نەبووبێتم ژیانی خۆم پیشەی پەیامبەرێکی درۆیین کە لە بیابانەوە هاوار دەکا ئامادەش نییە لەوێ بچێتە دەرێ تەواو دەکرد. بەڵام خۆ تۆ پۆلیس نی. ئەم جۆرە کارە زۆر ئاسان دەکرێ. چۆن؟ ئاخ دەبینی من خۆم وای بۆ چووم. کەواتە لە خۆڕا نەبوو ئاوا سەرسامانە خۆشم دەویستی. تۆ لە پاریس سەرقاڵی پیشەی بەڕێزی پارێزەریت و من باش دەمزانی ئێمە لە یەک بن و بنچینەین. ئەرێ هەموومان لە یەکتر ناچین؟ بەبێ ئەوەی ڕووی قسەمان لە یەکێک بێت بەردەوام قسە دەکەین، هەمیشە تووشی بابەتی وەک یەک دەبین، هەر دەڵێی لەوە پێش وەڵامەکانیش دەزانین، کەوابوو تەمەننا دەکەم بۆم بگێڕیتەوە شەوێکیان لە کەنار ڕووباری سێن. چیت بەسەر هات و چۆن توانیت ژیانی خۆت بخەیتە مەترسیەوە؟ هەر خۆت ڕێک ئەو قسانە بکە کە وا چەندین ساڵ لەوەوبەر لە شەوەکانی مندا زایەڵەیان دێ و دواجار من لە زمانی تۆوە دەیانڵێمەوە. ئەی خانمە قەشەنگەکە، دیسان خۆت بخەرە ئاوەکەوە، با من دەرفەتم هەبێ جارێکی تر هەردووکمان ڕزگار بکەین. یەک جاری تر. چ یەدەگ خستنێکی بەجێیە ها؟ ئوستازی ئازیز، وای دانێ بانگهێشتەکەی من وەک خۆی قبووڵ بکەی، ئەو کاتە دەبێ ئەو کارە بکەیت. وەی، ئاوەکە چەند ساردە! بەڵام با بێخەم بین. ئێستا ئیتر زۆر درەنگە، هەمیشە زۆر درەنگە. ئێستا ئیتر زۆر درەنگە، هەمیشە زۆر درەنگە. بەختەوەرانە. بیسەرانی ئازیز و خۆشەویست هاتینە کۆتایی کتێبی کەوتن نووسینی ئەلبێرت کامۆ وەرگێڕانی توانا ئەمین. لەگەڵ ڕێز و خۆشەویستی بەیان تۆفیق بۆ هەموو خاوەن پێداویستیە تایبەتەکان بە تایبەت نابینایان. ئامادەکردنی، ئاوات کوێستانی، خوێندنەوەی، بەیان تۆفیق، کاری دەنگ و مۆنتاژ، ئاوات کوێستانی، تا بەیەکگەیشتنەوەمان لە کتێبێکی تردا بە هیوای ژیانێکی ئارام بۆ هەموو لایەک. لەبارەی ئەلبێرت کامۆوە ژیاننامە، لاپەڕە 183. کامۆ نووسەر، ڕۆژنامەنووس و فەیلەسوفی فەڕەنسی، لە هەشتی نۆڤێمبەری 1913 لە مۆندۆڤێ لە جەزائیر لەدایکبووە. باوکی کامۆ بە ناوی لویسن هەتیوێک بووە، خۆی خۆی فێری خوێندن و نووسین کردووە و لە ئەنبارێکی شەرابدا لە نزیک ماڵەکەی کاری کردووە. دایکی، کاترین هێلین سێنتێسە، نەخوێندەوار بووە، کێشەی قسەکردن و بیستنیشی هەبووە. دایک و باوکی کامۆ هەردووکیان منداڵانی ئەوروپایی هەژار بوون کە بە هیوای بەدەستهێنانی دەرفەتێکی باشتر بۆ ژیان لە ئەوروپاوە بەرەو جەزائیر کۆچ دەکەن. بنەماڵەی باوکی کامۆ فەڕەنسین و بنەماڵەی دایکیشی خەڵکی ئیسپانیا و نیشتەجێی دوورگەی مینۆرکا. هەشت مانگ دوای لەدایکبوونی کامۆ، باوکی بانگهێشت دەکرێ بۆ سەربازی لە شەڕی یەکەمی جیهانیدا. بابی کامۆ لە سێپتەمبەری 1914 لە شەڕی مارێن بە هۆی پارچە غۆمبارەوە بریندار دەبێ و دوای چەند هەفتەیەک دەمرێ. هەموو ئەو شتەی کە کامۆ لە باوکی دەیزانێ ئەوەیە کە وەکو چیرۆک بۆیان گێڕابۆوە. قۆناغی منداڵی کامۆ لە جەزائیر تێکەڵاوێک بووە لە هەژارییەکی سەخت و خۆشیە ساکارەکان لەگەڵ دایک، برا، نەنک و دوو خاڵی لە ئاپارتمانێک بە سێ ژووری بچووکەوە دەژیان. ئاپارتمانەکەیان نە کارەبای هەبوو نە ئاو، لە خوارەوە ئاودەستێکی تورکی لێ بووە کە هەمیشە کونەکەی بۆگەنی لێوە هاتووە. دایکی کاری پاکوخاوێنی کردووە و دایەگەورەی بنەماڵەکەیانی بەڕێوە بردووە کە ئەویش نەخوێندەوار بووە و بۆ پەروەردەکردن و وەبارهێنانی منداڵەکان هەمیشە تێی هەڵداون. سەرەڕای هەموو ئەوانە هەمیشە کامۆ دایکی ستایش دەکرد و لە دەردی دڵگرانی لەگەڵ برا و دوو خاڵەکەی چێژی دەبرد. کامۆ عاشقی قەراخ دەریا و هەتاو بوو، لە گەمەکردن لەگەڵ هاوڕێکانی خۆی لە کوچەکانی گەڕەکی بلکور کە لە هاوسێیەتی گەڕەکێکی عەرەب بووە چێژی دەبرد، کە دواتر ئەم قۆناغەی منداڵی لە ڕۆمانی نامۆییدا ڕەنگدانەوەی بەرچاوی هەیە. کامۆ لە دوا کتێبیدا ڕۆمانی ناتەواوی، مرۆڤی یەکەم، لی پریمێر هومی، باس لە نیگای سەرەکی بێ بناغەی بنەماڵەکەی لە سەر دین دەکا، بنەماڵەی کامۆ ئەگەرچی بە ناو کاسۆلیکی بوون، بەڵام هاموشۆی قەشەیان نەکردووە و نەچوونەتە کڵێسا و باسێکیان لە خودا نەهێناوەتە ئاراوە. کاسۆلیک بوون، بەڵام هەر وەکوو فەڕەنسی بوونیان، کاسۆلیک بوونیان لە دیاردەگەلێکی وەکوو سەرانشۆکردن، تەعمید، عیشای ڕەببانی، زەماوەند، ناشتنی مردوو، کورت کردبۆوە. کەسێک کە لە ژیانی کامۆدا ڕۆڵی سەرەکی هەبووە، یەکێک لە مامۆستاکانی دەورەی سەرەتایی کامۆ بووە بە ناوی لوی ژێرمەن. ژێرمەن. هەست بە تواناکانی کامۆ دەکات و نەنکی کامۆ ڕازی دەکات کە بهێڵێ وانەی تایبەت بە کامۆ بڵێتەوە تا بتوانێ کە تاقیکاری کۆرسی خوێندن بەشدار بکا. دایە گەورەی ئیزنی داوە کامۆ لە تاقیکارییەکەدا سەردەکەوێت و کۆرسی خوێندن وەردەگرێ، دەتوانێ بە جێی ئەوەی کە وەک براکەی بچێتە سەر کار، بچێتە دواناوەندی. کامۆ لە دەورەی دواناوەندیدا تووشی بە مامۆستایەکی دیکە هات، مامۆستایەکی لە سەردڵان بە ناوی ژان گرونیا. لەو هەموو کتێبانەی کە کامۆ لە دەورەی دواناوەندیدا خوێندبوونیەوە، لە دوو کتێب زیاتر لە هەمووان خۆشی دەهات، یەکەم، دوورگەکانی ژان گرونیە و دووەم، چارەنووسی مرۆڤی ئاندرێ مالرۆ. کامۆ لە ساڵی 1959 دا دەنووسێ، دوورگەکان بە وەبیرهێنانەوەی ڕازەکان، شتە پیرۆزەکان و سروشتی مرۆڤ. حەقی کەم و کوڕی پەروەردەی ئایینی منیان دەکردەوە. کامۆ هەروەها لە دوورگەکانەوە فێر دەبێ کە چۆن دەتواندرێ بە وەسفی شتێک و ڕووداوە واقیعەکان بیر و ڕامانی فەلسەفی بهێندرێتە ئاراوە. لە ساڵی یەکەمی دواناوەندیدا بوو کە زانی نەخۆشی سیلیەتی، ئەو نەخۆشیەی بە درێژایی هەموو ژیانی ئازاری دا. ئەمە کاتێک بوو کە هێشتا ئەنتیبایۆتیک نەدۆزرابۆوە، بەڵام دەرمانە ئاساییەکەی کامۆ لە هێرشە کوشندەکانی ئەو نەخۆشیە ڕزگاری گرت. کامۆ لە ساڵی 1933 دەچێتە زانکۆی جەزائیر و بە تێزێک بە ناونیشانی میتافیزیکی مەسیحی و فەلسەفەی نوێی ئەفلاتونی لە فەلسەفەدا بەکالریۆس وەردەگرێ. گەرچی نمرەکانی کامۆ بەرز نەبوون، بەڵام توانی کە لە خولی دکتۆرای ئاگری کاسیۆن درێژە بە خوێندن بدات و بڕوانامەی مامۆستای فەلسەفە وەرگرێ. لە ساڵی 1938 داواکاری کامۆ بۆ کاری مامۆستایی لە ڕشتەی فەلسەفە لە جەزائیر ڕەتکرایەوە. پێدەچێت دەوڵەت نەیویستبێ خەرجی پزیشکی نەخۆشێک لە ئەستۆی خۆی بگرێ. تێکەڵاوییەک لە باوەڕبەخۆبوون و جلوبەرگی خاوێنی و ڕوخساری لە سەردڵانی ئەوی لە لای ژنان خۆشەویست کردبوو. تەواوی ئەم تایبەتماندیانە لە سەر زوبانی ژان کلێمانسی پاڵەوانی ئەم ڕۆمانەیە کە ڕۆمانی کەوتنە، بە وردی بیر دەهێندرێتەوە. سەرەڕای هەموو ئەوانە لە تەمەنی 20 ساڵیدا بە پەلە لەگەڵ ژنێکی بێ خەم و خەیاڵ و ژیکەڵە بە ناوی سیمۆنە هایا دەچێتە هاوسەریەوە. دایکی سیمۆنا کە پزیشکێکی چاوی سەرکەوتوو بوو، بەو هیوایەی کە کامۆ یارمەتی سیمۆنا هایا بدا بۆ بەدەست هەڵگرتن لە مادە هۆشبەرەکان، بە دەست و دڵێکی ئاڵاوە هەموو پێداویستیەکانی ئەو بووک و زاواییەی دابین کرد، بەڵام کامۆ نەیتوانی. کامۆ کاتێک زانی سیمۆنا های ژنی لەگەڵ دکتۆرێک لە بەرامبەر دابینکردنی مادە هۆشبەرەکاندا دەخەوێ، لە سیمۆنا ها جیا دەبێتەوە. کامۆ جارێکی تر زەماوەند دەکات، ژنی دووەمی فرانسین فورە، مامۆستای بیرکاری و خەڵکی ئۆران بووە. فرانسین هەم جوان و هەم دەروونگەرا و بەتاقەت بووە. لە ساڵی 1945 فرانسین دوانەیەک دێنێتە سەر دونیا بە ناوەکانی کاترین و ژان. فرانسین ئەگەرچی هیچ کات لە کامۆ جیا نەبۆتەوە، بەڵام لە خیانەتە هەمیشەیی و ئاشکراکانی کامۆ ڕەنجی دەبرد. لە نیوەی دەیەی 1930 دا کامۆ پڕ بوو لە هێز، سەرقاڵی ڕۆژنامەگەری بۆ ڕۆژنامەی ئەلجێر ڕیپۆبلیکەن دەبێت و ڕۆمانێک و چەندین وتار و شانۆ دەنووسێت، گرووپێکی شانۆیی دروست دەکات و دەچێتە حیزبی کۆمۆنیست. ماوەی ئەندامێتی کامۆ لەگەڵ حیزبی کۆمۆنیستدا زۆر ناخایەنێ. لە ساڵی 1937 دا کامۆ لەلایەن حیزبەوە بە هۆی پشتیوانی لە عەرەبە ڕادیکاڵەکان کە بۆ وەدەستهێنانی مافە کۆمەڵایەتی و شارستانییەکانیان خەباتیان دەکرد، دەردەکرێت. بەڵام لە کاری نووسیندا تازە لە سەرەتای ڕێگادا بوو. یەکەم ڕۆمانی کامۆ بە ناوی مەرگێکی بەختەوەر ئەوەندە ڕێک و پێک نەبوو کە شیاوی چاپکردن بێ، بەڵام چەند وتارێکی لە ساڵی 1937 لە ژێر ناوی پاش و پێش و چەند وتارێکی دیکەش لە ساڵی 1939 لە ژێر ناوی ژین بڵاوکردەوە. ساڵی 1939 ساڵی دەستپێکردنی شەڕی دووهەمی جیهانی بوو، کامۆ هەوڵیدا لە سوپا خۆی ناونووس بکا، بەڵام بەهۆی نەخۆشییەکەی داواکارییەکەی ڕەتکرایەوە. لە بەهاری 1940 سوپای ئەڵمانی فەڕەنسا داگیر دەکات و کەمێک دواتر ڕۆژنامەی ئەلجێر ڕیپۆبلیکەن ڕادەوەستێ. کامۆش بێکار دەمێنێتەوە. دۆستێکی بە ناوی پاسکاڵ پیا کارێکی لە پاریس بۆ جێبەجێ دەکا، کارێک لە سەر لاپەڕەکانی ڕۆژنامەی پاریسوار. کامۆ لە ساڵی 1942 ڕۆمانێکی گرنگ بە ناوی نامۆ بڵاو دەکاتەوە، لە دوای ئەویش لە ساڵی 1943 چەندێک لە وتارەکانی بە پێوەندی و نزیکایەتی لەگەڵ ڕۆمانەکانی ئەفسانەی سیزیف، کاتێک کە وەک نووسەرێک ناوبانگی دەرکرد توانی لە لای خاوەنی دەزگای چاپەمەنی نووسراوەکانی گالیمار کاری ئیدۆتیۆری وەربگرێ و هەتا کۆتایی ژیانیشی لە هاوکاری کردن لەگەڵ گالیماردا بەردەوام بوو. کامۆ ڕقی لە هەموو شتێکی نازیەکان بوو، لە ڕەگەزپەرستیەکانیان، لە دژایەتی کردنیان بەرامبەر بە جوولەکەکان، لە تۆتالیتاربوونیان، لە سەرەڕۆیی و مرۆڤ کوشتنیان. لە ساڵی 1943 چووە ناو ڕیزی بزووتنەوەی بەرگری لە فەڕەنسا و لەم ڕۆمانەشیدا کە ڕۆمانی کەوتنە ئاماژە بەم جموجۆڵە سیاسیەی خۆی لەگەڵ بزووتنەوەی بەرگری دەدا. هەندێک دواتریش بووە بە سەرنووسەری ڕۆژنامەی کومبا. لە ساڵەکانی 1944 بۆ 1945 دوو شانۆنامەی بەهێز دەنووسێت و دەیانباتە سەر سەکۆی شانۆ بە ناوی بەدحاڵی بوون و گالی گۆلا. لەو کاتانەدا لەگەڵ ژان پۆل سارتر و سیمۆن دۆبۆڤۆرا و ئەندامانی دیکەی ئەو گرووپە ئاشنا دەبێ. بۆ کەسێکی وەکوو کامۆ کە لە کەشوهەوایەکی پڕ لە هەژاری و نەخوێندەواریدا گەورە بووبوو، ئەزموونکردن پایەیەکی ئەوتۆ لەگەڵ ڕووناکبیرانێکی ئاوا بەناوبانگی پاریس گەلێک ناخۆش و هەندێکیش ترسناک بوو. لە سەردەمی داگیرکاری نازیەکاندا بوو کە ناوی کامۆ بۆ یەکەم جار بە ئێزگی ستانسیالیزمەوە لکا. ئەگەرچی بە ڕواڵەت یەکەم جار فەیلەسوفێکی کاسۆلیک بە ناوی گابریەل مارسێل وشەی فەڕەنسی ئێگزیستیالیزمی کۆپی کردووە، بەڵام لە ڕاستیدا ڕۆمانێکی فەلسەفی کە لەسەر بناغەی بابەتگەلی وەکوو بوونی مرۆڤ، هەڵبژاردن و ڕەسەنایەتی پێکهاتبێ، دەتوانین بیگەڕێنینەوە سەر سووڕێن و گێگۆڕکردن. هەمان پڕۆتستانتی توند و تۆخی دانیمارکی، کامۆ هۆگرییەکی زۆری بە بابەتگەلی ئێگزیستانییەوە هەبووە، بە سەختی لە دوو کەس لە داڕێژەرانی ئێگزیستانسیالیزم کاریگەر بووە، یەکەم، ڤیۆدرۆ دۆستۆیۆڤسکی و دووەم، فرێدریش نیچە. لەگەڵ هەموو ئەوانەشدا کامۆ هەمیشە لەوەی کە خۆی وەکوو ئێگزیستانسیالیست بناسێنێ خۆی پاراستووە. بە کۆتاییهاتنی شەڕی دووەمی جیهانی، کامۆ خوێنەرێکی زۆر لە هەموو جیهان و چانسێکی باش بۆ بەشداریکردن لە ساغکردنەوەی فەڕەنسادا بەدەستدێنێ. ئەو چوار ساڵی تەواو بە گیان و دڵ هەوڵی دا هەموو ئەو وانە ئەخلاقی و سیاسیانەی کە لە خەبات بە دژی زوڵم و ستەمی نازییەکان فێر بووبوو، لە ڕێگای سەروتارەکانی چەند نامەیەک بۆ هاوڕێکانی ئەڵمانی، نە قوربانی، نە جەلاد لە ڕۆمانی دووەمی تاعوون و لە شانۆنامەی گەمارۆی شار بڵێتەوە. لە ساڵی 1948 شەڕی ساردی یەکێتی نێوان وڵاتەکانی خستە ژێر تیشکی خۆیەوە. کامۆ لە شانۆنامەی دادپەروەرەکاندا، The Just Assassins، ساڵی 1949 لە کتێبی مرۆڤی یاخی 1951 کەوتە بەر باسی شۆڕش و ستەمکاری و هەستانەوە. کامۆ دەیگوت کە مارکسیزم یەکێتی سۆڤیەت مەترسییەکی گەورەن لە چاو سەرمایەداری ڕۆژئاوایی بۆ ئازادی. کەسایەتی و بەختەوەری مرۆڤ دەتوانێ بڵێ کە لە هەمان کاتدا سارتەریش بە ئاکامێکی تەواو دژ بە کامۆ گەیشت. دوای ناردنی چەند نامەیەکی تاڵ و ئاشکرای دۆستایەتی ئەو دوانە تێکچوو. پێشتریش لە دۆستایەتی پاسکاڵ پیا بێبەش بووبوو، هەمان کەس کە ئێستا لە شارێڵ دۆگڵۆ و حیزبە سانتیستەکەی ئەو لایەنگری و بەرگری دەکرد. کامۆ لە ساڵی 1945 هەندێک وتاری لە ژێر ناوی هاویندا بڵاو کردەوە، ئەگەرچی ئەم وتارانە لە کاتی خۆیدا جۆراوجۆر نووسرابوون، بەڵام باس لە عەشقی کامۆ بە جەزائیر دەکەن. لە ئۆکتۆبەری 1945 ڕێکخراوێکی شۆڕشگێڕی، بزوتنەوەی ئازادیخوازی نەتەوەیی هێرشیان بردە سەر جەزائیرییەکانی نیشتەجێی ئەوروپا، FLN. لە 1955 دا فەڕەنسیە چەکدارەکان دەستیان بە هێرشی هاوچەشن کرد لە بەرامبەر کوشتارەکانی FLN و لەسەر بناگەی بەرپرسیارێتی گشتی. خوێنی زۆر بێتاوانیان ڕشت. بە درێژایی شەڕی جەزائیر. بۆ ترساندن و وەرگرتنی زانیاری دەستیان دەکرد بە ئەشکەنجە و ئازاردانی زیندانییەکان. سارتەر و بنەماڵەکەی لایەنگری شۆڕشگێڕانەی FLN بوون کە دەیانویست جەزائیر لە ژێر دەسەڵاتی فەڕەنسا ئازاد بکەن، بەڵام کامۆ دوولەت بووبوو. ئەو لە ڕەگەزپەرستییەک کە 8 ملیۆن جەزائیری کردبوو بە هاونیشتیمانیی پلە دوو بێزار بوو، لەگەڵ ئەوەشدا توندوتیژی FLN یشی مەحکوم دەکرد و بە شتێکی ناحەز و ناپەسەندی دەزانی و پێی وابوو کە ئازادبوونی جەزائیر بە دەست FLN ەکانەوە دواتر وەدەرنانی زیاتر لە 1 ملیۆن غەیرە جەزائیری لێ دەکەوێتەوە، هەروەها بنەماڵەکەی خۆشی. کامۆ دەیگوت من باوەڕم بە داد هەیە، بەڵام بەر لە داد لە دایکم پشتیوانی و پارێزگاری دەکەم. ئەو بۆ گەیشتن بە شێوازێکی هێمنانە بۆ چارەسەری کێشەکان خەباتی دەکرد، دەنگی دەدا بە مافی چارەنووسی جەزائیر لە نێو فیدراسیۆنێکی فەڕەنسیدا، هەر بۆ ئەم مەبەستەش ڕۆیشت بەرەو جەزائیر بۆ خڕکردنەوەی پشتیوانی، کاتێک کە نەیتوانی هیچ لایەنگر و هاوبیرێ پەیدا بکا، دوو ساڵ بێدەنگی هەڵبژارد. لە ساڵی 1962 دا جەزائیر بە سەربەخۆیی تەواوەتی گەیشت، بەڵام زۆربەی دانیشتوانی ئەوروپایی ئەو وڵاتە بەرەو باشووری فەڕەنسا هەڵاتن. لە ساڵی 1956 کامۆ سێیەم ڕۆمانی خۆی بە ناوی کەوتن بڵاوکردەوە. ستایل و شێوەی ئەو ڕۆمانە لە چاو هەموو ئەو شتانەی کە پێشتر کامۆ نووسیبووی جیاوازییەکی بەرچاوی هەیە. لە نێوان ئەو ڕەخنانەی کە لەسەر ئەو ڕۆمانە نووسراوە ڕەخنەی ئەرێنی و نەرێنی تێدا بوو، بەڵام کتێبەکە فرۆشێکی یەکجار زۆر باشی هەبوو، لە شەش مانگی یەکەمدا 126,500 نوسخەی لێ دەفرۆشرێت. ساڵی دواتر کامۆ چەند کورتە چیرۆکێکی زۆر سەرنجڕاکێش و وتارێکیش بە دژی لە سێدارەدان لە ژێر ناوی ڕوانینێک لەسەر گیوتین بڵاو دەکاتەوە. لە ساڵی 1957 لە ستۆکهۆڵمی پایتەختی سوید خەڵاتی نۆبڵی ئەدەب بە کامۆ دەدرێ. ئەم خەڵاتە بێگومان دەیتوانی سەرکەوتنێک بێ بۆ کامۆ و شادی بکا، بەڵام دڵەڕاوکێ و نیگەرانییەکی زۆر باڵ بەسەر ئەو شادیەی ئەودا دەکێشێ. ئەو نیگەرانی ئەوە بوو کە نەکا بە ناحەق ئەو خەڵاتەی پێدرابێ و چەندین جار گوتوویەتی کە ئەم خەڵاتە دەبوو بدرێ بە ئاندرێ ماڵرۆ. ئەو نیگەرانی، خەمۆکی و کردەوەی خۆکوشتنی فرانسینە، هەروەها بەرەو داکشانی ساغی و تەندروستی خۆشی بوو. ئەو نیگەرانی ئاژاوە و کێشەکانی نێو جەزائیر بوو. لە ساڵی 1943 دا، لەوە دەترسا کە باشترین ساڵەکانی ژیانی تێپەڕێنێ، بە ڕۆژنامەنووسێک دەڵێ، خەڵاتی نۆبڵ لە ناکاو هەستی پیربوونی دامێ. یەکێ لە خۆشیەکانی کامۆ لە هەموو ژیانیدا، هەڵگرتنەوە و بردنە سەر سەکۆی شانۆی بەرهەمی نووسەرانی دیکە بوو. لە هەمان سەرەتای کاردا شانۆنامەیەک لەسەر ڕۆمانێکی ماڵرۆ بە ناوی ڕۆژەکانی تووڕەیی نووسی و بردیە سەر سەکۆی شانۆ. لە کۆتایی کارەکانیشیدا لە ساڵی 1956 شانۆنامەیەکی لەسەر ئەساسی میرات بۆ ڕاهیبەیەکی فۆکنەرس نووسی و بردیە سەر شانۆ. لە ساڵی 1959 دا لەسەر شەیتانەکانی دیستۆیۆڤسکی شانۆنامەیەکی نووسی و بڵاوی کردەوە. ئەو بیری لەوە دەکردەوە کە دە ساڵی تەواو خەریکی کاری شانۆیی بێ، بەڵام لەگەڵ ئەوەشدا هەموو هیوای بە ڕۆمانی ژیاننامەکەی خۆی بوو بە ناوی مرۆڤی یەکەم. کامۆ بە پارەی نووسین و پارەی خەڵاتی نۆبڵ دەوڵەمەند بوو، هەر بۆیە کەوتە بیری کڕینی ئاپارتمانێکی گەورە لە پاریس و ماڵێکی ڤێللایی بەردینی جوانیش بۆ بنەماڵەکەی لە پروانس کڕی. می دەستگیرانە دانیمارکی و گەنجەکەی کامۆ بوو، زۆرتر لە ماڵە کوێستانییەکەی هەمان دەوروبەردا بوو. کامۆ دوور لە هەرا و هۆریای پاریس دەرفەتێکی زیاتری هەبوو بۆ نووسینی ڕۆمانی مرۆڤی یەکەم، پێی وابوو کە ئەمەیان باشترین ڕۆمانی دەبێت و بە دایکیشی پێشکەش کرد. پێشکەشنامەکەشی بەم شێوەیە نووسیوە. بۆ تۆ، کە هیچ کات ناتوانی ئەم کتێبە بخوێنیتەوە. دەست نووسراوە و 144 لاپەڕە هیچ چەشنە ئاماژەیەکی فەلسەفی ئاشکرای تێدا نییە، بەڵام دەرخەری تێگەشتنی تازەی کامۆ لە پەروەردەی ئاکاری خۆیەتی. بۆ وێنە لە جێیەکدا کامۆ دەنووسێ، لە منداڵیدا زۆرم هەوڵدا کە لە جیاوازی نێوان حەق و ناحەق تێبگەم، بەڵام کەسێک پێوانەیەکی نەدامە دەست و ئێستاش کە هەموو شتێک لە من هەڵدێت دەزانم. کە پێویستم بە کەسێکە کە ڕێگام نیشان بدا، تەممێم بکا، هانم بدا، نەک بە دەسەڵاتێک کە هەیەتی، بەڵکو بە توانایەک کە هەیەتی. من باوکمم دەوێت. دەتوانین کارەکانی کامۆ ئاوها پۆڵێن بکەین کە بریتین لە، ڕۆمانەکان، شانۆییەکان، یاداشتەکان و کارە جوانەکان. ڕۆمانەکانیشی، مەرگی بەختەوەری لە ساڵی 1937، نامۆ لە ساڵی 1942، تاعوون لە ساڵی 1943، کەوتن لە ساڵی 1956، مرۆڤی یەکەم، لی پریمێر هۆمی، ساڵی 1959 ڕۆمانێکی تەواو نەکراوە بە هۆی مەرگیەوە. شانۆییەکانی کامۆ، گالیگۆلا، 1938، بەدحاڵی بوون، 1944، حکومەتی نیزامی، ساڵی 1948، دادپەروەرەکان، لێس جەستس، ساڵی 1949، میراتییەک بۆ ڕاهیبەکان، 1956 وەرگیراوە لە ڕۆمانێکی فۆکنەرز بە هەمان ناوەوە. شەیتانەکان، ساڵی 1959 وەرگیراوە لە ڕۆمانی شەیتانەکانی دیستۆیۆڤسکی. کارە جۆراوجۆرەکانی کامۆ، پاش و پێش 1937 کۆمەڵە وتارێکە، ژین 1938، ئەفسانەی سیزیف 1942، مرۆڤی یاخی 1951، یاداشتەکانی لە نێوان ساڵانی 1935 بۆ 1942، یاداشتەکانی لە نێوان ساڵانی 1943 بۆ 1951، یاداشتەکانی لە نێوان ساڵانی 1951 بۆ 1959. کامۆ لە سێی ژینیوەری ساڵی 1960 لەگەڵ مێشێل گالیمار و سەگەکەیان و ئان و ژانین کچی گالیماردا لە ماڵە هەوارییەکەیانەوە بۆ ماوەی دوو ڕۆژ بەرەو پاریس وەڕێ دەکەون. ڕۆژی دواتر کە مێشێل لە پشت سوکانەکەوە دانیشتووە، ماشێنەکە دەئاژوێ و ماشێن لە ڕێ لادەدا و خۆی بە دارێکدا دەدات و کرمۆڵە دەبێ. کامۆ هەر هەمان کات گیانی دەردەچێ. مێشێلیش چەند ڕۆژ دواتر دەمرێت. ژانین و ئان شتێکیان لێ نایە، سەگەکەشیان بزر دەبێ. کامۆ زۆر جار بە هەڤاڵانی خۆی گوتبوو کە هیچ شتێک ڕیسواتر لە مەرگی منداڵێک و هیچ شتێک گەوجانەتر لە مردن بە هۆی خۆ پێکدادانی ماشێن نییە. کاتێک هەواڵی مردنی کامۆ بە دایکی دەگات، ناتوانێ بگری و تەنیا دەڵێ، زۆر لاو بوو. سیمۆن دۆبۆڤۆرا لەبارەی مەرگی کامۆوە ئاوها ڕووداوەکە دەگێڕێتەوە. پاشنیوەڕۆی ڕۆژێکی مانگی یەک بوو، بە تەنها لە ماڵی سارتەر بووم کە تەلەفۆنەکە زەنگی لێدا. لانزمەن بوو کە هەواڵی دامێ کامۆ بە هۆی ڕووداوی ئۆتۆمبێلەوە گیانی لەدەستداوە. لەو کاتەدا. لەگەڵ هاوڕێیەکیدا لە باشووری فەڕەنسا دەگەڕایەوە، خۆی کێشاوە بە درەختێکدا و کامۆ هەر لە جێدا گیانی سپاردووە. تەلەفۆنەکەم داخست، قوڕگم گیرا، لێوەکانم هاتنە لەرزین، بە خۆمم گوت، ناگریم. ئەو ئیتر بۆ من نەبووبوو. تەواوی کات هەر لە لای پەنجەرەکەوە مامەوە و تەماشای سان ژێرمەنم دەکرد کە شەو باڵی بەسەردا دەکێشا. لەو کاتەدا زۆر لەوە بێهێزتر بووم کە بتوانم خۆم ئارام بکەمەوە، زۆریش لەوە بێتواناتر بووم کە لە خەفەتێکی قووڵدا خۆم نوقم بکەم. سارتەریش خەفەتبار بوو. تەواوی شەو ئێمە لەگەڵ بۆستدا دەربارەی کامۆ قسەمان کرد. لە پێش خەوتن حەپێکی پەنادۆڵم خوارد. بەڵام لەو کاتەی کە سارتەر لە ژێر چارەسەردا بوو، ئیتر ئەو دەرمانەم بەکار نەدەهێنا، بەڵام ناچار بووم، هەرچۆنێک بێ دەبوایە خەوم لێ بکەوتایە، کەچی بێ سوود بوو، هەرچیم دەکرد چاوەکانم لەسەر یەک نەدەنیشتن، بە ناچاری هەستامە سەر پێ، خۆم گۆڕی و لە ماڵ چوومە دەرێ، کاتێک نیوە شەو بوو کەوتمە پیاسە کردن، من داخی پیاوێکی 50 ساڵم نەدەخوارد، من داخی یار و هاوەڵی ساڵانی ئومێدەواریم دەخوارد کە بە ڕوویەکی بێ ڕووپۆشەوە ئەوەندە دەم بە خەندە و باش پێدەکەنی، من داخ و پەژارەی نووسەرێکی لاوی کۆششکارم دەخوارد کە عاشقی ژیان و خۆشییەکانی، سەرکەوتنەکانی، هاوڕێیەتی و خۆشەویستی، عیشق و شادمانی بوو. ئەو ئیتر دوێنێ و پێرێ لە لای وجوودی نەمابوو. خۆشەویستیم بۆ کامۆ بە ڕادەیەک بوو لەو نیوەشەوەدا بە ئاشکرا پێمەوە دیار بوو. یادەکانی یەک بە دوای یەک دەهاتنەوە یادم و دەگۆڕان بە ئازارێکی سەخت بۆم. هەمیشە. کە پیاوێک دەمرێت یان منداڵێک و نەوجەوانێک، کەسانی نزیکی مردووەکە لەبەر ئەوەی عەزیزێکیان لەدەستداوە بۆی دەگرین و وا هەست دەکەن کە ئیتر گەنجێتییان لەگەڵ ئەودا بە خاک دەسپێرن. باران نم نم دەباری، هەوا سارد بوو، لە پەناو قوژبنەکاندا خەڵکی بێنەوا و پەژارەی سەر شەقامەکان لەبەر سەرما هەڵتروشکابوون و خەو بردبوونیەوە، لەو شەوە تارەدا بینینی هەموو شتێک دڵمی شەقار شەقار دەکرد. ئەم بێنەوایانە، ئەم نەگبەتییە، ئەم شارە دنیا ژین و مەرگە، بەیانییەکەی کە بێدار بوومەوە بیرم لەوە دەکردەوە کە کامۆ ئیتر ئەم بەیانییە نایبینێت. چەند ڕۆژێ دوای مردنی کامۆ، سارتەر پرسەنامەیەکی بەهێز و بەڕێزەوە دەنووسێت و مردنی کامۆ بە کوژانەوەی دەنگێکی بڵند لە نیوەی دووەمی ژیانێکی پووچ و بێبەزەیی ناودەنێت و لە پۆسنی کامۆدا دەنووسێ، ئەو میراتگری ئەوڕۆکەی مێژوویەکی باڵابەرزی ئەخلاقگەرایی بوو کە لەوانەیە ڕەسەنترین شتەکانی لە وێژە و ئەدەبی فەڕەنسادا هی ئەوان بێت. ئاگارگەران گوتن و بە کامۆ لە ڕیزی کەسانێکی وەکوو مۆنتۆنیۆ، پاسکاڵ، ڤۆڵتێر و دانان بە تەواو و شیاوی دێتە بەرچاو. بلیمەتی و ڕەسەنایەتی کامۆ لەوەدا بوو کە دەیتوانی سەرکەوتووانە ڕامانگەلێ و فەلسەفی بڕژێنێتە ناو چوارچێوەی ئەدەبییەکانەوە، بەم شێوەیە هزری ئەخلاقیی خوێنەرانی وەخەبەر بێنێ، کە ئەم سەرکەوتنە لە سێ ڕۆمانیدا و بەشێک لە وتارەکانیدا بۆ نموونە لە ئەفسانەی سیزیفدا بە ڕوونی دەردەکەوێ. بەشێک لە بیرە فەلسەفییەکانی کامۆ لە ئیلهام وەرگرتنی ئەو لەو شتانەی دەوروبەری یان لێزانی لە بەیانی ئەدەبی ئەو شتانەی تێدەپەڕێ. کامۆ زۆرتر حاشای لەوە دەکرد کە فەیلەسوف بێت و زۆربەی ڕەخنەگرانیش ئەو بانگەشەی ئەویان بە مانایەک وەرگرتووە، بەڵام نکوڵی کامۆ دەگەڕێتەوە سەر جیاوازی لە شێوازی نەک جیاوازی لە بابەتدا. بۆ فرانسین دەنووسێ، من باوەڕێکم بەو ڕامانە نییە کە بەدوای دەمەقاڵێ و باس و جیاوازی بیروڕا دێنە ئاراوە. من فەیلەسوف نیم. بۆ من ڕامان ڕووداوێکی دەروونییە کە پێ دەگات و یان مرۆڤ ئازار دەدات یان سەرخۆشی دەکا. کامۆ پێی خۆش بوو کە فەلسەفەکەی لە دڵی ئەزموونی ژیاو بێتە دەر و بکەوێتە دەست مەحکەمی دیتن و هەستێکی ئاکارەکی بۆ ئەوەی کە بەهێز ببێ. ئەو بە هزری ڕەها و ئازادی و بێ باوەڕ ڕەشبین دەبوو. کامۆ بە شوێن فلسەفاندن لە سەر شێوازێک بوو کە لەگەڵ گفتوگۆی مرۆڤانەی سازگار و بە پەیامە ئاینیەکانەوە گرێدرابێت و بتوانێ بە بێ کەڵک وەرگرتن لە واژووگەلی هونەری بهێنرێتە ناو زمانەوە. لەبارەی ئەلبێرت کامۆوە ژیاننامە.